یەکێتی نابینایانی کوردستان مەڵبەندی گشتی سلێمانی، شەقامی کانێسکان نزیک مزگەوتی قامیشان. ژمارەی تەلەفۆن 31 28 124 بەرواری 24 ی شەشی 2007. پەرتووکخانەی دەریای دەنگی. ناوی پەرتووک ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر بەرگی یەکەم و دووەم. چاپی دووەم 2005 چاپەمەنی سیما سلێمانی. مافی چاپی پارێزراوە. ژمارەی سپاردن 300 239 ی ساڵی 2003 ی وەزارەتی ڕۆشنبیری پێدراوە. لە خوێندنەوەی جیهاد و ئامادەکردنی ئاوات. بە ناوی خودای میهرەبان. پێشەکی. زۆر دەمێکە چاوەڕێ بووین تۆڵەی ئەو هەموو زوڵم و زیندان و زەبر و زەنگ و وێرانکاریەی سەدام بە چاوی خۆمان بینین. بەڵام سوپاس بۆ خوا زۆری نەخایاند، ئەو سەدامەی کە خەڵک نەیدەوێرا لە دووری هەزاران میل لە حوکمی ڕەشیەوە ناوی بە خراپ بهێنێ لە تەنهاییشدا، بەڵام بینیمان چۆن بوو بە دەعبایەکی سەرسوڕهێنەر و سەرەنجام بوو بەو سەرکردە دیکتاتۆرە دۆڕاو و بێدەسەڵاتەی کە لە کونە ڕێوییەکدا دەستگیر بکرێت و هەر لەو وڵاتەدا دادگایی بکرێ کە 35 ساڵ زوڵمی تێدا کردووە. هەرچەندە دەبوو ئەم نووسینەم زوو بڵاوبکرێتەوە، بەڵام جەخار. ئەو ساتەی کە سەدام نەئەما و زیندان واڵا کرابوو، من نەمدەزانی سەدام و عێراق چیان لێ بەسەر هاتووە. چونکە خۆم کەوتبوومە زیندان بەوەی بارودۆخی ڕامیاری ئەو کاتەوە. بەڵام توانیم ئاواتەکەم بهێنمە دی و دوای ئازادبوونم بەرگی یەکەمی کتێبەکەم بڵاو کردەوە. هەر لە ساتی لە چاپدانی بەرگی یەکەم دا بوو دوو کوڕە جەلادەکەی سەدام بە سزای خۆیان گەیشتن و کوژران و دوای بڵاوبوونەوەشی خودی سەدام دەستگیرکرا. ئێستەش کەوا بەرگی دووەم چاپ دەبێ لە دوای یەکەمین دانیشتنی دادگایی سەدامەوە دەزانم کتێبەکەم بڵاو دەبێتەوە بە بێ ئەوەی ئەنجامی دادگایی کردنەکەی تێدا تۆمار بکرێ. بەو هیوایەی دادگای عێڕاقی لەو ئاستەدا بێ تەواوی ناعەدالەتیەکانی سەدام عادیلانە بە سزای خۆی بگەیەنێ. وا چاپی دووەمی کتێبەکەم دەگرێت دەکرێتەوە و سەدام هەر بە سەلامەتی لە ئەمینترین شوێنی ئەم وڵاتەدا پارێزراوە. سۆران عومەر، 5 ی 2 ی 2004 بۆ 5 ی 4 ی 2005. دەسەڵاتدارانی عێڕاق. باس لەو حاکم و سەرۆکانە دەکا کە لە کۆتایی سەردەمی ئیمپراتۆریەتی عوسمانیەوە لە عێڕاقدا جڵەوی دەسەڵاتیان گرتووەتە دەست تا دەگاتە سەدام. یەکەم جەنەراڵ مۆد. 11 ی 3 1917 بۆ 18 ی 11 1917. جەنەراڵ ستانلی مۆد سەرۆکی هێزی بەریتانیا بوو کە توانیان لە یەکی ئازاری 1917 شاری بەغدا بگرن و داگیری بکەن پاش شکاندنی گەمارۆی سوپایەکەیان لە ناوچەی کووت. مۆد لەگەڵ تورکەکان شەڕێکی سەختی کرد تا توانی بگاتە بەغا و تەواوی شارەکانی تری عێراق داگیر بکات و کۆتایی بە حوکمی عوسمانیەکان بهێنێ لە عێراقدا. لە 19 ی ئازاردا بەیانێکی بڵاوکردەوە کە تیایدا هاتووە، جئنا محررین لا فاتحین. پاش ئەمە کێشە و ناکۆکیی کەوتە نێوان جەنەراڵ مۆد و سێر بێرسی کۆکس، چونکە مۆد شێتی دەسەڵاتدارێتی بوو، ناکۆکی نێوانیان بەردەوام بوو. لە 14 یانزە 1917 جەنەراڵ مۆد بەشداری ئاهەنگێکی قوتابخانە و ئەلیانسی یەهودی کرد. لەو ئاهەنگەدا هەندێ شیری خوارد، پاش چەند سەعاتێک هەستی بە ئازار کرد و تووشی نەخۆشی کولێرای کرد. دوای چوار ڕۆژ لە نەخۆشخانە چارەسەری نەبوو نەخۆشیەکەی کوشتی و تەرمەکەی لە گۆڕستانی ئینگلیزەکان نزیکی باب المعظم نێژرا. دووەم ئارنۆڵد ویڵسن 1917 بۆ 1920. ویڵسن حاکمی سیاسی گشتی عێراق بوو، لە تەمەنی 34 ساڵیدا گەیشتووە بە پلەی ضابط، بەڵام کێشەی گەورەی ئەوە بوو سایکۆلۆژیەتی کۆمەڵگەی عێراقی شارەزا نەبوو وەک سێر بێرسی کۆکس. ویڵسن ساڵی 1903 کۆلێژی سەربازی لە بەریتانیا تەواو کردووە و وەک کارمەندێکی سیاسی لە وڵاتی هند دەستبەکار بووە. بەریتانیا لە عێراقدا سیاسەتی بە جۆرێک بووە کە باوەڕی بەوە نەبووە گەلانی عێراق بتوانن حوکمی خۆیان بکەن. بۆیە حوکمی عێراق لەو سەردەمەدا بوو بە حوکمی ڕاستەوخۆی ئینگلیز، بەڵام سیاسەتی درۆ لەگەڵ گەلانی عێراق و داگیرکاری بە جۆرێکی لێهات گەیشت بە ئینتیدابی بەریتانیا. بۆیە شۆڕش دژ بە ئینگلیز دەستی پێکرد بە تایبەتی شۆڕشی ساڵی 1920 ناچار بەریتانیا گەڕایەوە سەر سیاسەتی سێر بێرسی کۆکس. سێیەم، سێر بێرسی کۆکس، یەکی دەی 1920. مەندوبی سامی حکوومەتی بەریتانیا بوو لە عێراقدا. کەسێکی هێدی و لەسەرخۆ بوو پێچەوانەی و کەسایەتیانەی پێشتر بوو. سێر برسی سیاسەتی داگیرکاری ئینگلیزی بەم شێوەیە پیادە دەکرد، المخادع و سیاسە الثعلبیە الماکرە. یەکەمین جار لەگەڵ جەنەراڵ مۆد هێنرایە عێراق ساڵی 1917 وەک حاکمی مەدەنی عێراق، بەڵام نێردرایە ئێران و لە تاران کرا بە الوزیر المفوض البریطانی. ساڵی 1920 گەڕایەوە عێراق و بۆ هێورکردنەوەی بارودۆخی ئاڵۆزی سەرهەڵدانی شۆڕش و دروستکردنی حکومەتێکی کاتی بە سەرۆکایەتی عەبدولڕەحمان نەقیب لە یانزەی حەوتی 1921 بە پێی بڕیارێکی ئەنجومەنی وەزیران مەلیک فەیسەل کرا بە یەکەم مەلیکی عێراق. چوارەم، عەبدولڕەحمان النەقیب 1920 بۆ 1921. ناوی عەبدولڕەحمان المەحض الگەیلانی نەقیبە، سەرۆکایەتی ئەو حکومەت کاتیەی کرد کە ئینگلیز دروستی کرد لە 27 ی دەی 1920 تا ئەو ساتەی لە 23 ی هەشتی 1921 دا مەلیک فەیسەڵ کرا بە شای عێراق. کتێبێکی بڵاوکراوەی هەیە بریتیە لە الفتح المبین فی توجه جده الشیخ عبدالقادر و اولاده و طریقته و الرد علی مخالفیه ساڵی 1926 کۆچی دوایی کردووە و لە ژوورەکەی گەیلانیدا نێژراوە لە بەغا. پێنجەم مەلیک فەیسەڵی یەکەم 1921 بۆ 1933. ناوی فەیسەڵ بن الحسین بن علی الحەسەنی الهاشمیە و لە نەوەی الحسن المثنی بن ابن الحسن المجتبی ابن الامام علی بن ابی طالب ابو غازی مەلیکی عێراقە لە تائیف لەدایک بووە. لەگەڵ باوکی ساڵی 1901 دوورخراونەتەوە بۆ ئەستانە، ساڵی 1909 گەڕاونەتەوە لە نێوان حیجاز و ئەستانەدا لە هاتوچۆدا بوون. دواتر سەردانی سوریای کردووە و لە 1916 دا بووە بە سەرۆکی گشتی سوپای عەرەبی شەڕکار لە فەڵەستین. پاشان سەردانی پاریسی کردووە و لە 1920 دا گەڕایەوە سوریا تا لە 24 ی حەوتی 1920 دا فەڕەنسا سوریای داگیرکرد و فەیسەڵ دوورخرایەوە بۆ ئەوروپا. ماوەیەک لە ئیتالیا بوو دواتر چووە ئینگلتەرا. دوای سازدانی شۆڕش بەریتانیا لە قاهیرە ساڵی 1920 کۆنگرەیەکی بەست بە سەرۆکایەتی ونستۆن چرچڵ. لەو کۆنگرەیەدا فەیسەڵ هەڵبژێررا بە مەلیکی عێراق و گەڕێنرایەوە بەغا. لە هەشتی نۆی 1933 دا بە سەکتەی دڵ لە پایتەختی سویسرا مردووە و تەرمەکەی هێنراوەتەوە بۆ بەغداد. دوای خۆیشی مەلیک غازی کوڕی دانا و چەند کتێبێکی نووسیوە لەوانە، مذکرات فیصل عن القضیە السوریە، فیصل بن الحسین فی خطبه و اقواله. شەشەم مەلیک غازی 1933 بۆ 1939 ناوی غازی کوڕی فەیسەڵ کوڕی حوسەین کوڕی عەلی حەسەنی هاشمییە. لە ساڵی 1912 لە مەککە لەدایک بووە. ساڵی 1924 هاتۆتە بەغا و ناوی وەلیعەهدی میرنشینی عێراقی وەرگرتووە. باوکی ناردیە خوێندن ساڵی 1927 لە کۆلێژی هاروی ئینگلتەرا و ماوەی دوو ساڵ و دواتر گەڕایەوە بۆ عێراق و بۆ کولیەی سەربازی. لە کاروباری دەوڵەتدا جێگیری یا جێگری باوکی دەکرد. ساڵی 1933 دوای باوکی دەسەڵاتداری عێراقی کەوتە دەس و ئەمیش لە چواری چواری 1933 گیانی لەدەستدا کاتێک بە سەیارەوە خۆی کێشا بە عامودێکی تەلەگرافدا و سوتا لەناویدا. هەرچەندە لە بارەی مردنیەوە زۆر شتی تریش دەگێڕنەوە، لە سەردەمی مەلیک غازیدا چەندین شۆڕش و ئینقلابی سەربازی سەری هەڵدا، بە تایبەتی شۆڕشی فورات و. کودەتای بەکر سدقی لە 29 ی دەی 1936 لە پێش مردنیدا، باوکی وەسێتی بۆ کرد کە جڵەوی حوکمی بۆ بەجێ دێڵێت و دوای خۆی، چونکە ئەو کاتە تەمەنی یاسایی تەواو نەکردبوو بۆ مەلیکی. حەوتەم، مەلیک فەیسەڵی دووەم، 1939 بۆ 1958. ناوی تەواوی فەیسەڵی دووەم کوڕی غازی کوڕی فەیسەڵی یەکەم کوڕی حوسێن مەلیکی حیجاز کوڕی ئەلشەریف محەمەد کوڕی عەبدولموعین کوڕی عەون کوڕی موحسین کوڕی عەبدوڵڵای کوڕی حوسەین کوڕی عەبدوڵڵای ئەمیری مەککە و فەیسەڵ لە نەوەی حەسەنی موثەنای کوڕی ئیمام حەسەنی موجتەبای کوڕی ئیمام عەلی کوڕی ئەبی تالیبە. ساڵی 1935 لە شاری بەغا لەدایک بووە و شەشی چواری 1939 بووە بە مەلیکی عێراق. دوای مردنی مەلیک غازی باوکی ساڵی 1947 چۆتە ئینگلتەرا. و لە خوێندنگەی ساندویس خوێندوویەتی و دواتر چۆتە کۆلێژی هارو تا لە حەوت ی مایسی 1949 و لە 23 ی دەی 1952 زانکۆی تەواو کردووە و گەڕاوەتەوە عێراق. هەشتەم عەبدولئیلاه بن عەلی 1939 بۆ 1941. ناوی ئەمیر عەبدولئیلای کوڕی مەلیک عەلی کوڕی مەلیک حوسەینە. ساڵی 1913 لە تائیفی خاکی حیجاز لەدایک بووە و لە زانکۆی ڤیکتۆریای ئەسکەندەریەی میسڕ خوێندویەتی. دوای ئەوە گەڕاوەتەوە عێراق و پەیوەندی کردووە بە وەزارەتی دەرەوە. نۆهەم، ئەلشەریف و شەڕەف، 31 ی شەشی 1941 ی زاینی. لە شاری تایف ساڵی 1880 لە دایک بووە، لە ناو بنەماڵەی هاشمییەکاندا کە حوکمی حیجازیان کردووە. باوکی ئەمیری شاری تایف بووە و لە دوای باوکی ئەمارەتی تایفی گرتۆتە دەست و بەشدار بووە لەو جەنگانەدا کە مەلیک حوسەین سەرکردایەتی کردووە و دژ بە عوسمانیەکان بە ناوی شۆڕشی گەورەی عەرەب. دوای ئەوەی سعودیەکان حوکمی حیجازیان گرتە دەست، هاتنە عێراق و جێی متمانەی مەلیک فەیسەڵی یەکەم بوو. دوای تێکچوونی بارودۆخ لە عێراقدا ساڵی 1941 پاش ئەمیر عەبدولیلا لە دەی نیسانی لە دەی نیساندا و دوای شکستی شۆڕشی ئەو ساڵە کرایە حاکمی عێراق. ئەنجومەنی عورفی سەربازی حوکمی زیندانی بۆ ماوەی سێ ساڵ بەسەریدا و و ساڵی 1981 کۆچی دوایی کردووە. دەیەم، محەممەد نەجیب ڕوبەیعی، 1958 بۆ 1963. لە شاری بەغا ساڵی 1904 لەدایک بووە و خێزانەکەیان دەچێتەوە سەر قەبیلەی ڕەبیعە و دوای خوێندنی دواناوەندی پەیوەندی کردووە بە کۆلێژی سەربازی. ساڵی 1927 پاشتر چۆتە کۆلێژی ئەرکانی عێراقی. تا گەیشتووە بە پلەی فەریق ڕوکن. لە دووی یانزەی 1957 سەفیری عێراق بووە لە جەدە. ساڵی 1958 هەڵبژێرراوە بۆ سەرۆکی ئەنجومەنی سەرکردایەتی. لە عێڕاقدا و لە حوکمدا مایەوە تا هاتنی عەبدولکەریم قاسم. یانزەهەم، عەبدولکەریم قاسم، 1958 بۆ 1963. ساڵی 1914 لە شاری بەغا لەدایک بووە و لە خێزانێکی عێڕاقی، لەگەڵ باوکی لە شاری سوێرە ژیاوە و دواتر گەڕاونەتەوە بەغا ساڵی 1900. 26. مامۆستا بووە لە قوتابخانەی شامییەی سەرەتایی لە پارێزگای قادسیە و ساڵی 1932 پەیوەندی کردووە بە کۆلێژی سەربازییەوە. ساڵی 1934 لە کۆلێژ دەرچووە و لە 1940 چۆتە یا ببورن 41 چۆتە کۆلێژی ئەرکان. ساڵی 1955 گەیشتووە بە پلەی عەمید ڕوکن و لە 1963 دا بە فیشەک کوژرا. دوانزەیەم عەبدولسەلام محەمەد عارف، 1963 بۆ 1966، لە 21 ی سێ 1921 دا لە بەغا لەدایکبووە و ساڵی 1934 خوێندنی سەرەتایی و دواناوەندی تەواو کردووە. ساڵی 1941 کۆلێژی سەربازی تەواو کردووە بە پلەی مولازم ثانی، بەشداری کردووە لە شۆڕشی 1941 دا و دوورخراوەتەوە بۆ بەسڕە. تا لە 1944 لەوێ ماوەتەوە و پاشتر نەقڵ کراوە بۆ ناسریە. لە 1946 کراوە بە ڕاهێنەر لە کۆلێژی سەربازی و گوازراوەتەوە بۆ کەرکووک. چۆتە فەڵەستین و بەشداری شەڕی 1948 ی کردووە و تا 1956 یش لە بەشی سەربازی بەریتانیا ماوەتەوە لە دسلدرۆڤی ئەڵمانیا. کراوە بە سەفیری عێراق لە ئەڵمانیای ڕۆژاوا، لە ئینقیلابی 14 ی تەمووزی 1963 دا کراوە بە سەرۆک کۆمار کە یەکەم سەرۆک کۆمارە لە عێراقدا. حوکمی لە سێدارەدانی بڕیاردرا و بەڵام بۆی کرا بە زیندانی بە تۆمەتی ئەوەی ویستویەتی ئینقلاب بکا لە قاسم. لە 14 ی چواری 1966 دا لە سەفەرێکیدا لە نێوان قوڕنە و بەسڕەدا فڕۆکەکەی ئاگری تێچوو و سوتا. سیانزەهەم، عەبدولڕەحمان عارف، 1966 بۆ 1968، لە شاری بەغا ساڵی 1916 لەدایکبووە و پاشان چووەتە کۆلێژی سەربازی. لە 1936 دا بە پلەی مولازم ثانی کۆلێژی تەواو کردووە. پاشان گەیشتووە بە پلەی لیوا و لە 1962 خانەنشین کراوە. بەشداری شۆڕشی مایسی 1941 و شەڕی فەڵەستینی کردووە. لە 1948 سەرۆکایەتی وەفدێکی سەربازی کردووە بۆ یەکێتی سۆڤێتی جاران، بەڵام سەردانەکەی بڕیوە و گەڕاوەتەوە بۆ بەشداریکردن لە لە ناشتنی تەرمی براکەیدا عەبدولسەلام عارف. لە 16 ی چواری 1966 دا ببورن کراوە بە سەرۆک کۆماری عێڕاق و بەڵام لە تەمووزی 1968 دا بە کودەتای بەعسیەکان کۆتایی بە دەسەڵاتی هێنرا و نێرایە دەرەوەی عێڕاق. چواردەیەم ئەحمەد حەسەن ئەلبەکر، 1968 بۆ 1979. ساڵی 1914 لەدایک بووە لە شاری تکریت. دەرچووی پەیمانگەی مامۆستایانی سەرەتاییە. ساڵی 1938 پەیوەندی کردووە بە کۆلێژی سەربازییەوە لە حکومەتی عەبدولکەریم قاسمدا و ئەندامی ئەنجومەنی عورفی سەربازی بووە. لە 20 ی دەی 1958 دا گیراوە و دواجار خانەنشین کراوە. لە 19 ی چواری 1959 دا دوای ئینقلابی 14 ی ڕەمەزانی 1963 کراوە بە سەرۆک وەزیران. لە ئینقلابی 17 ی تەمووزی 68 دا بە هێزی چەک عەبدولڕەحمان عارفیان داگرت و ناردیانە دەرەوەی عێڕاق و دەسەڵات کەوتە دەسەڵاتی خۆی. و دەسەڵات کەوتە دەستی خۆی. ببورن. ساڵی 1979 بە زۆری سەدام وازی لە دەسەڵات هێنا و ڕایگەیاند بەهۆی بارودۆخی تەندروستیەوە ناتوانێ وڵات بەڕێوەبەرێت و سەدام بوو بە سەرۆک کۆمار. پانزەیەم، سەدام 1979 بۆ 2003. سەدام سەر بە عەشیرەتی بیگاتە کە لە ناوچەی تکریت نیشتەجێ بوون. ئەم عەشیرەتە بە لەوەڕاندنی مەڕوماڵاتەوە خەریک و ناسراو بوون. دەسەڵاتێکی فراوانیان لە عێراقدا هەبووە خەریکی فرۆشتنی مەڕ بوون بە تایبەتی لە بەغا. کاتێک ئینگلیز هاتۆتە عێراق بەڵێنیان داوە بە مەلیک فەیسەڵ بۆ پاراستنی عێراق، بەڵام مەلیک فەیسەڵ بڕوای پێیان نەدەکرد. تا دواجار پەڕەیەکی نوێ لە نێوانیاندا هەڵدرایەوە و جاک دمبس لە کتێبەکەیدا الصقور باس لەوە دەکا کە ئەو عەشیرەتانەی لە دەوروبەری تکریتدا دەژیان لە ئەسڵا عەرەب نەبوون، بەڵکو لە ناوچەکانی تورکیاوە هاتوون. زۆریان مەسیحین یان یەهودی، هۆی کۆچکردنەکەشیان ئەو شەڕ و ناکۆکیانەی نێوان خۆیان بوو کە لەسەر شمخواستن کەوتە نێوانیان. چونکە لە ناوخۆیاندا بڕیاریان دابوو هیچ کەس ژن لە غەیری عەشیرەتی بیگات نەخوازێ، ئەگینا ئەو مناڵانەیان دەکوشتەوە کە دایکیان لە عەشیرەتێکی ترە. بەهۆی ئەم حاڵەتەوە عەشیرەتی بیگات تورکیای بەجێهێشت و ڕووی لە تکریت و دەوروبەری کردووە کە لەو عەشیرەتەدا دەیان کەسی پیاوکوژی تاوانباری لەخۆ گرتبوو. کاتێکیش شۆڕشی 1920 کرا، بۆ دەرپەڕاندنی ئینگلیز هەڵوێستی غەیری نیشتمانیان هەبووە. سەدام لەم عەشیرەتەدا لەدایک بووە و لە دایک و باوکێکی دڵڕەقی بێبەزەیی خراپ. هەر لە سەرەتاوە باوکی دایکی لە ماڵەکەی دەرکردووە و لە ماڵی کەسێکی نزیکیدا بە ناوی مشحن نیشتەجێ بووە لەگەڵ سەدام. پاش مانەوەی سەدام و دایکی دوای هەفتەیەک، باوکی نەیدەزانی ڕوویان لە کوێ کردووە. وا هەستی دەکرد چوون بۆ دێی عۆجە. کاتێک کە زانی لە ماڵی مشحندا. لە ماڵی مشحنن، بڕیاری دا بچێ هەر لەوێ دایکی سەدام بکوژێ تا ئەو ئابڕووچوونەی یا تا لەو ئابڕووچوونە ڕزگاری ببێت. لەو کاتەوە هەستی بە تاوانباری دایکی دەکرد و مەیلی بە لای باوکیدا بوو، بەڵام دەستی لە دایکیشی هەڵنەدەگرت. مشحن لە ماڵەکەیدا باوکی سەدامی کردە دەرێ و تەهدیدی کرد کاتێک دەیویست سەبحەی دایکی کە خێزانی خۆی بوو بکوژێت. بەم جۆرە مانەوە لە ماڵی مشحن تا ئەو کاتەی کە باوکی مرد، بەڵام تا ئێستە هیچ سەرچاوەیەک هۆکاری مردنەکەی نازانێ. هەرچەندە ناشزانرێ کە ئایا ئەو پیاوە، حوسێن مەجید تکریتی، کێ بووە، کەی و چۆن، بە چی و لە کوێ مردووە. ئەماتزیا بارامی دانەری کتێبی کلتور و مێژوو ئایدیۆلۆژی لە پێکهاتنی بەعسییەکانی عێراق 1968 بۆ 1989 بە تێڕامانەوە و دەڵێت سەدام خۆیشی گومانی لەوە هەیە کە کێ باوکێتی، وا بڵاوە کە باوکی ماوەیەک پاش لەدایکبوونی سەدام مردووە، بەڵام چۆن و لە کوێ؟ پێش ئەوە چ ژیانێکی هەبووە؟ نازانرێت. هەندێ سەرچاوە باس لەوە دەکەن کە لەبەر ژنێکی تر دەستی لە سەبحە هەڵگرتووە. دایکی سەدام ناوی سەبحەی تلفاح بووە خوشکی خەیروڵڵایە، ئافرەتێکی باڵا بەرزی فاڵگرەوە بووە. هەمیشە جلی ڕەشی لەبەر دەکرد و گیرفانەکانی پڕ بوون لە گوێچکە ماسی و بۆ بەخت خوێندنەوە بەکاری دەهێنا. کاتێک سەدام لە سکی سەبحەدا بوو ساڵی 1937 فاڵێکی بۆ سکەکەی گرتەوە و پێشبینی چارەنووسێکی خراپی لێ دەکرد و دەیوت، شەیتانێک لە سکمدایە. تەمەنی سەبحە 30 ساڵ دەبوو، سەدام لەو کاتەدا لە سکی دایکی پێنج بۆ حەوت مانگی دەبوو، برایەکی تری هەبوو تەمەنی پانزە ساڵ دەبوو. تووشی نەخۆشی شێرپەنجە بووبوو. بەو وەزعەوە هانای بردە بەر ماڵی سەلیم زەلخای، ئەم کەسە بازرگانێکی سەرمایەداری جوولەکە بوو، شەریکە ئیشی لە جوولەکە وەتمان سەرمایەداری جوولەکە بوو، شەریکە ئیشی خەیروڵای برای و ئیبراهیم حەسەن ناوێک بوو. ئەم ئیبراهیم حەسەنە دواتر دایکی سەدامی مارە کردووە و بوو بە زڕباوکی سەدام. لە ئیبراهیم حەسەن سەدام سێ برا و خوشکێکی بوو، زڕبراکانی بریتی بوون لە بەرزان تکریتی کە ئیلهامی خوشکی ساجیدەی هێنا، واتە زربڕاو ببورن زڕبرا و ئاوەڵ زاواشی بوو، سەبعاوی لەگەڵ وەتوان. سەلیم سەر بە خێزانێکی سەرمایەدار بوو، قۆنتەراتچی خۆراکی سوپای بەریتانی بوو. لەو سەردەمەدا هاتووە بە هانای سەبحەوە و لەو کاتەدا کە سەدامی لە سکدا بووە، کوڕەکەی حاڵەتی خراپ بووە و تەنها سەیارەیەک لە تکریتدا بووە. خواستویەتی هێناویەتی یا هێناونی بۆ نەخۆشخانەی ئەلمەجیدیە لە بەغدا و بۆ سەردانی کوڕەکەی و دوای گەڕانەوەی لە نەخۆشخانە سەبحە لە ماڵی ژن خوشکێکی سەلیم دەمایەوە بە ناوی ناظیمە کە پیاوەکەی ساڵی 1950 کۆچی کردووە بۆ ئیسرائیل. گیل شیهی نووسەری لێکۆڵینەوەی How Saddam Survived ساڵی 1991 ناظیمەی لە ڕامات شەمرونی دەرەوەی تەلئەبیب بینیوە و دەڵێ، نازیمە وێنەی مێردەکەی لەگەڵ خەیروڵڵای برای سەبحەدا و تیپی دەیدەوانی تاکە قوتابخانەی ئەوسای تکریتدا پیشان دام و وتی، برادەری خەیروڵڵا و مێردەکەم هەروا مایەوە و زۆر لە کوڕەکانی ناو ئەو وێنەیەش بوون بە وەزیری حکوومەتەکەی سەدام. ئەم ئافرەتە بیریەتی پاش 14 ڕۆژ لە نەخۆشخانە کوڕەکەی سەبحە مرد، لەو کاتەدا کەوت بەسەر دەستی سەلیمدا و هەستایەوە ڕای کرد بەرەو سەر جادەکە تا خۆی بکا بە ژێر پاسێکدا نەیانهێشت. شەو لە چێشتخانەکەدا دەیویست بە چەقۆیەک سکی هەڵبدڕێت تا خۆی و منداڵەکەشی بکوژێت. تا سەلیم فریای کەوت و هێوری کردەوە. سەبحە دەیگوت، من مێردم نەما و کوڕەکەشم مرد. ئەم سکە خێری چییە بۆ من یا خێری چی بۆ من ئەداتەوە؟ ڕەیای کچی سەلیم بیریەتی کە ئەم ژنە سەبحە هاتۆتە ماڵیان تا لەوێ منداڵی بێت. دەیبینی کە چۆن قژی خۆی دەڕنی و بە سکیدا دەکێشا و خۆی بە دار و دیوارا دەکێشا. تا سکەکەی لەبار بچێت و زۆر لەو سکەی دەترسا. ڕیا دەڵێ ماوەیەک پێش ئەوەی سکەکەی لێ بێتەوە ئەم ئافرەتە پێشبینی دەکرد سکەکەی شەیتانێکی تێدایە. سەدام لە ماڵی خاڵی بوو، خەیروڵڵا، مامۆستای سەرەتایی بوو. ساڵی 1941 بە تاوانی بەشداریکردن لە ڕاپەڕینی دژ بە حکومەتی پاشایەتی دەستگیرکرا. پێنج ساڵ زیندانی بوو، سەدام بە ناچاری گەڕایەوە لای زڕباوکە درۆزن و خراپ و دایکە فاڵچیەکەی. پاش مردنی مێردەکەی، سەبحە تەواو جڵەوی بەردا و بە بێشەرمانە مامەڵەی دەکرد و دەگەڕا. سەدامیش دوای ساڵێک لەگەڵ منداڵەکانی خاڵیدا ژیا. لەو ماوەیەدا دایکی سەدام شووی کردبوو بە کابرایەکی تر کە شۆفێری ڕێگای بەغدا موسڵ بوو بە ناوی ئیبراهیم حەسەن. ئەم پیاوە بە هۆی دزی مەڕوماڵاتەوە توانیبووی چەند پارچەیەک زەوی پێکەوە بنێ و لەگەڵ سەلیم ببێت بە شەریک. زۆر کات سەددامی لەگەڵ خۆی دەبرد بۆ بەغداد، بە تایبەتی لەو جێگایانەدا دایدەنا کە شوێنی کەسانی خراپ و شەقاوە و ئاژاوەگێڕ بوو لە ناوچەی الجعیفر. سەدام لەو کاتەدا مناڵێکی عەبوسی سووک و بێ ڕێز و دەم و چاو ناشرین بوو. شکڵی هەر لە تاوانبار دەچوو لە چوار ساڵیەوە زڕ باوکەکەی لە قوتابخانە دەری هێنا و فێری دزی کرد. ئیناری ڕاوتسی و ئیفرەیم کارتش لە کتێبەکەیاندا بە ناوی سەدام حوسێن ژیننامەیەکی سیاسی نووسیویانە. ئیبراهیم حەسەنی زڕباوکی زڕباوکی چاوەڕێی دەکرد تا شەو سەدام دەگەڕایەوە. بەر لە شێوکردن و پشوو، تێڵایەکی بە قیرداپۆشراوی بۆ دروست کردبوو، بەر دەبووە لێدانی بە دەست و قاچی دادەکێشا و بە جنێوی ناشرین دەهاتە خوارێ بە سەدام و سەبحەدا، تا فێری بکا ئەگەر دز ئاشکرا بوو لە کاتی دزی کردندا چۆن خۆیان دەرباز بکەن یا چۆن خۆی دەرباز دەکات. بەردەوام شەوانە زڕباوکەکەی و دایکی سەدامیان دەنارد بۆ دزیکردنی مەڕوماڵات لەو خێڵانەی دەوروبەری تکریت. هەمان شەو تاڵانییەکیان بەش دەکرد و لە فرۆشتنیدا هیچیان بەشی سەدام نەئەدا لەو زێڕ و زیو و مەڕوماڵاتەی بۆی دەدزین. سەدام لەوێوە فێری کوشتن و خوێنڕشتن بوو، کە لە کاتی دزیکردندا ئاشکرا دەبوو، هەرگیز شتە دزراوەکانی نەدەگەڕاندەوە بۆ خاوەنەکەی. بەڵکو فێریان کردبوو هەر چوار پەلی مەڕوبزنەکانی دەبڕیەوە و سکی دەدڕین و بە دیاریانەوە پێدەکەنی. لە تەمەنی نۆ ساڵیدا ماڵی زڕباوکەکەی جێهێشت و چوویەوە لای خاڵی خەیروڵڵا تڵفاح کە لە زیندان ئازاد کرا. خەیروڵڵا کەسێکی ڕەشۆکی و بەرتیلخۆرێکی بێوێنە بوو. لە ماڵەوە فێری چەک بەکارهێنانی دەکرد، بۆیە لە تەمەنی دە ساڵییەوە سەدام بە چەکەوە دەبینرا لە تکریتدا و لە ژیاننامەکەیدا باس لەوە دەکا کە بە بێ هۆ خەڵکی کوشتووە لەو تەمەنەدا و جارێک خاڵی ناردی بۆ کوشتنی خزمێکیان لە تەمەنی یانزە بۆ دوانزە ساڵیدا کاتێک زەلامەکەی کوشت گەڕایەوە ماڵ. کە پۆلیس هاتنە سەری دوای یەک سەعات لە ئەنجامدانی تاوانەکە دەستیان کرد دەستیان کرد لە لوولەی دەمانچەکەی بینیان هێشتا گەرمە بەڵام کە ڕایان دەوەشان هەڵبسێت وتیان ڕەنگە ئەم منداڵە لە ئێوارەوە چەندین سەعات بێت خەوتبێت هێندە لە خەوێکی قوڵدا بوو گومانیان نەبرد سەدام ئەو تاوانەی ئەنجام دابێت چونکە هەر لەو سەردەمەوە دروشمی بکوژە و بنووی کردبوو بە بەرنامەی ژیانی. ساڵی 1958 تەمەنی سەدام 21 ساڵ بوو، بە فەرمانی خاڵی سەعدون الئالوسی زاوای کوشت. لەسەر ئەمەش لەگەڵ خاڵی خرانە زیندان. هانی ئەلفوکەیکی ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش بوو، بەرپرسی ئەو شانە حزبیەی سەدام بوو دەڵێ، سەدام هەر لە منداڵیەوە حەزی لە ئەشکەنجەدانی خەڵکی بووە و هەر ئەمەش ڕەفتاری بووە تا گەورەتر دەبوو زیاتر پێی لێ هەڵدەبڕی. بە جۆرێک لێی کەوتبوومە گومانەوە کە ئایا سەدام شێت نییە؟ ڕێی تێدەچوو شێت بێ. گەر کەسی دەست نەکەوتایە کەسە نزیکەکانی خۆی دەکوشت. کاسێتی یەکەم لە پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر بەرگی یەکەم و دووەم 2005 دیوی دووەم لە لاپەڕە بیستەوە. نازیمەش دەڵێ ڕیشەی پیاوکوژی سەدام ڕیشەیەکی مێژوویی زۆر لە پێشینەی هەیە و دەتوانین بڵێین سایکۆلۆژیەتی ستالین و سەدام زۆر لە یەک دەچن. بۆخارینی هاوچەرخی ستالین دەڵێ، ستالین خۆی بۆ نەدەگیرا تۆڵەی بەدبەختی و حاڵشڕی منداڵی خۆی لە خەڵکی نەکاتەوە. بە تایبەتی لەو کەسانەش کە لە خۆی باشتر و بەهرەمەندتر بوون. بەرزان کە بەرپرسی موخابەراتی عێراق بووە و دەستێکی باڵای هەبووە لە ئەشکەنجەدان و کوشتندا، چونکە بە تایبەتی لە ئەڵمانیا و سۆڤێتی جاران دەورەی ئازاردانی خەڵک و سیخوڕی و کوشتنی بینیوە. خەیروڵڵا تڵفاحی خاڵی سەدام ڕۆڵێکی بەرچاوی هەبووە لە ژیانی سەدامدا. هەر لەو ساتەوەی کە هانی بۆ دزی و داوێن پیسی و حەشیشە و تلیاک فرۆشتندا داوە و تا ئەو ساتەی کە خەڵکی پێ کوشتووە. سەدام بە زۆری لە ناوچەی الجعیفر دەبینرا، لەگەڵ ئەو کەسانەدا کە لە ژیاندا فاشیل بووبوون و خەریکی بەدڕەوشتی و خراپەکاری بوون. هەموو ئەو کەسانە هاوڕێی بوون و کە لە ماڵ و کەسوکار و خەڵکی هەڵاتبوون. سەدام کاتێک پەیوەندی بە حزبی بەعسەوە کرد، بۆ ماوەیەک عەبدولوەهاب ڕەمەزان بەرپرسی ڕاستەوخۆی بوو. لەو کاتەدا هەوڵی تیرۆرکردنی عەبدولکەریم قاسمی دا. دوای ئەوەی کە ڕۆژئاوا پیلانی کوشتنەکەی داڕشت بە تایبەتی بەریتانیا، خەڵک دەیزانی ئەوانەی نەیاری عەبدولکەریم قاسمن قەومی و بەعسیەکانن. بەریتانیاش دەیویست جڵەوی دەسەڵاتدارێتی عێراق بگرێتە ئەستۆی لە ڕێگای کوشتنی قاسمەوە، بۆیە سەفارەتی بەریتانی پارەو ماڵێکی زۆری بۆ ئەو مەبەستە تەرخان کرد کە لە ڕێگای ئەحمەد کەسێکی دانیشتوی ناوچەی ساڵحی بەغدا بوو کە پەیوەندی بە سەفارەتی بەریتانی و سەدام و کۆمەڵەکەیەوە هەبوو. ئەو بڕە پارەیەش 500,000 دیناری عێراقی بوو. هەر کەسێکیان 10,000 دیناریان بەرکەوت لەگەڵ دەمانچەیەکدا. سەدام و تاقمەکەی شارەزایی تەواویان هەبوو لە کوشتنی خەڵک و ئەشکەنجەدانیدا. سەدامیش کاریگەری ڕاستەوخۆی لەسەر جەماعەتەکەی هەبوو. ئەم پیلانە سەری نەگرت و عەبدولکەریم قاسمیان بریندار کرد و بۆیان نەکوژرا. دوای فەشەل هێنانی نەخشەکەیان هەندێکیان گیران و زۆریشیان هەڵاتن و ڕایان کرد، سەدامیش ڕووی لە میسڕ کرد. لە قاهیرەی پایتەخت کارمەندێکی سەفارەتی بەریتانیا پێشوازی لێ کرد و لەوێ هەموو پێداویستییەکانیان بۆ دابین کرد و ناوی لە کۆلێژی ماف تۆمار کرد تا بخوێنێ و خەڵک گومانی هیچی پێ نەبەن. پاش گەڕانەوەشی بۆ عێراق کە عەبدولکەریم قاسم لێبوردنی گشتی بۆ بڕیاردان، لە زانکۆی بەغا پەیوەندی کرد بە کۆلێژی مافەوە و بە مەرجێ هیچ خوێندنێکی لە سەرەتایی و ناوەندی و ئامادەییدا تەواو نەکردبوو. بۆیە دەگێڕنەوە سەدام لەو خوێندنەدا کە لە میسریش بۆی ئەنجام نەدرا، لە بەغدادیش دیار بوو کە لەو ئاستەدا نییە و بەردەوام خەریکی بەدڕەوشتی و جنێو و تەهدید بوو. بە پێی ئەو سەرچاوە و بەڵگەنامانەی کە لە مۆزەخانەی بەریتانیا پارێزراون، مووچەی مانگانەی هەر ئەندامێکی کۆمەڵە شەڕەنگێز و عەسابەکەی کە لەگەڵیا بوون، 80 بۆ 200 دیناری عێراقی بووە، کە جۆرج ریمینگتۆن دابینی کردووە. ئەو کۆمەڵە کەسەی کە لەگەڵیا بوون، پێیان دەوتن عیسابە قینا ئەو حەنین. یا حونەین، هەمیشە خەریکی کوشتن و دزی و تاڵان کردنی ماڵی خەڵکی بوون. پیاوێک کە بە ناوی دکتۆر عەینە کە سەدام لە نزیکەوە دەناسێ دەڵێ، مەحفەلی ماسۆنیەت کە لە بەغا بوو سەدام بە ماوەیەکی کەم پەیوەندی پێوە کردن، لەگەڵ سەفیری ئیتالیاش هاوڕێتی تەواوی پەیدا کرد کە ئەو لە مەحفەلەکەدا بوو. خەیروڵڵا تلفاح دەڵێ، مەحفەلی ماسۆنیەتی عالەمی نەخشەیەکی دوورمەدای بۆ ئەم وڵاتە داناوە کە پێویستی بە جووڵانەوەیەکی چاک هەیە. کاتێک ئامادەبووان پرسییان چ پەیوەندییەک لە نێوان ئێوە و گەنجێکی وەک سەددامدا هەیە؟ ئەویش لە وەڵامدا وتی مافیا نابێ بپرسێت لە ئیش و کاری و زانیاری لەبارەی و زۆر شتی ژیانیەوە بزانێ. بۆیە سەددام لەگەڵ مافیای دەولیدا پەیوەندی پتەوی بەستبوو. خۆی و عیسابەت و قینا هەمووانیش پەیوەندی نێوانی ماسۆنییەتی جیهانی و بزووتنەوەی مافیا دەزانن لە چ ئاستێکی بەرز و باڵادایە. دکتۆر عەین دەڵێ سەددام و خاڵی بە تەنها دانیشتنیان لەگەڵ سەفیری ئیتالیا و ریمینگتۆندا دەکرد، پیاوانی ماسۆنیەتیش لە ڕۆژهەڵاتدا بریتی بوون لە بەعسیەکان کە میشیل عەفلەقی نەخشەدانەری فکری و نەخشەدانەری سیاسی و کارت حەننا نەخشەداڕێژەری ئیعلامی و ئیلیاس فەڕەحی بەرنامەداڕێژەری پەروەردەیی ماسۆنیەت بوون. بەم جۆرە سەدام لای ڕیمینگتۆن ئیعتیبار و متمانەی تەواوی پەیدا کرد، بە جۆرێ کە کاتی ئەوە هاتبێ سەدام داواکارییەکەیان بەجێ بێنێ دوای هەنگاوی یەکەم. کە لە هەنگاوی دووەمدا کەسێکی شەقاوە و داوێن پیس و دز و تلیاک فرۆش و مافیا بهێننە پێش تا بیکەن بە دەسەڵاتداری عێڕاق و 100% موتیعی خۆیان بێ، دوای ئەوەی ڕیمینگتۆن چەند دانیشتنێکی لەگەڵ سەدام کردووە، سەدامی بە چەند کەسایەتییەک ناساند، لەوانە میشیل عەفلەقی دروستکاری حزبی بەعس. بە بێ سنوور یارمەتی سەدام و جەماعەتەکەیان دا تا بگەنە ئاستی پێویست بۆ ماسۆنیەت. لە ئینقلابەکەی 1961 یشدا کە بەعسەکان تیایاندا زۆر گیران، لەوانە سەدام و ئەحمەد حەسەن بەکر پێکەوە ماوەیەکیان لە سجنی ئەلفەزیلە بەسەر برد. کەسێ کە ناوی عەبدولڕەحمانە و لە نزیکەوە سەدام دەبینێ باس لەو شەخسیەتە ڕووخاو و بێ ڕێزە دەکا کە لە ناو ئەو زیندانیە سیاسیانەدا چی لێ وەشاوەتەوە و بە چ شێوەیەک مامەڵەی کردووە. دەڵێ لەو کاتەدا بوو کە لە سجندا زۆرمان کرا بووین بە جاسوس بە سەر هەندێکی ترەوە تا ئیعتیراف لە سەر یەکتری وەربگرین. سەدامیش لەو ئینهیارە نەفسی و شەخسییەدا بوو کە تەواوی ڕێکخستنەکانی حزبی بەعس لێکترازابوون. پەرت ببوون. سەدام بە یەک لێدان ناوی هەموو بەعسیەکانی عێڕاقی ئاشکرا کرد، بە تایبەتی ناوی عەبدولڕەحمان ڕەمەزانی دەبرد کە مەسئولی ڕاستەوخۆی بوو. سەدام ئەویشی کوشت ساڵی 1974 بە کارەساتی سەیارە، هەرچەندە کەسێک بوو توانای حزبی نەبوو. بەڵام سەدام بە پێچەوانەوە هیچ شارەزایی و هۆشیاریەکی حزبی نەبوو، دەڵێ، سەدامێکی وەها ڕووخاو و بێ ڕێز و داوێن پیس هەمیشە تەهدیدی سجنەکانی تری دەکرد بە بێ ئەوەی جورئەتی هیچ شتێکی هەبێ. تا دەڵێ جارێک پێنج کەسمان پێکهاتین و تێرمان لە سەدام دا. کە بەریش بووم و سەدام بوو بە سەرۆکی عێراق هەوڵی ئەدا لە ڕێگەی موخابەراتی سوری و ئەردەنی و لوبنانیەوە بمدۆزێتەوە و تۆڵەم لێ بکاتەوە. یەکێک لەو کەسانەی کە لە قاهیرە سەدامی ناسیوە دەڵێ، دوای ئەوەی لە خوێندن کەوت و وازی هێنا لە بینایەیەکدا بوو، منیش لەو شوقەیەدا بووم تەنها سەلاممان لە یەکتری دەکرد. بەڵام سەدام مامەڵە و هەڵسوکەوتی زۆر نامۆ و ناشیاوی لێ دەوەشایەوە. کابرایەک هەبوو ناوی مارونیا بوو، کەسێکی زۆر خراپ و سیخوڕ بوو، سەر بە باڵوێزخانەی لوبنانی بوو جاسوسی بەسەر ڕێکخستنەکانی ئیسلامیەکانەوە دەکرد. سەدام پەیوەندی بەهێزی لە گەڵ مارۆنیا هەبوو، هەمیشە خەریکی فەساد و داوێن پیسی بوون. هەموو شەوانێکی هەینی تەواوی سەر سەر سەرنشینانی ئەو بینایەیان هەراسان و بێزار دەکرد. دوای ئەوەی عەبدولکەریم قاسم بڕیاری لێبوردنی بۆ ئەو کەسانە دەرکرد کە لە تەقە لێکردنیا بەشداربوون، سەدام گەڕایەوە بۆ عێڕاق. لەو ماوەیەدا کە هاتەوە عێڕاق بێ ئیش و دوور لە خوێندن بە زۆری لە ناوچەی الجعیفر دەبینرا. لەگەڵ کۆمەڵە ئینسانێکی تلیاکفرۆشی چەقاوەسووی دز و پیاوخراپدا دەگەڕا و هەڵسوکەوتی دەکرد. دوای شۆڕشی 1963 هاوکاری لە نێوان قەومی و بەعسیەکاندا دژی عەبدولکەریم قاسم دروست بوو. سەدام بەرپرسی حەرەس قەومی ناوچەی الرصافە بوو، کە لەگەڵ عەسابەکانیدا دەورێکی خراپیان هەبوو لە ئازار و ئەشکەنجەدان و کوشتنی خەڵکیدا، بە ناوی پاسەوانی نیشتمانیەوە خەریکی تلیاک فرۆشتن و کوشتنی خەڵک بوون. لە 18 ی تشرینی دووەمی 1963 دا کە عەبدولسەلام عارف ئینقلابی کرد بەسەر بەعسیەکاندا لە سوڵتەدا، میشیل عەفلەق و ئەمین حافز و ئیلیاس فەرەح و مونیف الرەزاز بە فڕۆکەیەک هەڵاتن بۆ فەڕەنسا و سەدام و ئەحمەد حەسەن بەکریش ماوەی شەش مانگ لە زیندانا مانەوە. ئەحمەد حەسەن البەکر کە ئەندامی باڵای حزبی بەعس بوو لە عێڕاقدا تووشی نەخۆشی نەفسی بوو، دوورخرایەوە بۆ زیندانی سەربازی التاجی. دوای ئەوەی مانگێک لەوێ هێڵدرایەوە دواتر ئازاد کرا و لە کاری سیاسی دوورکەوتەوە و ژیانی بە بەخێوکردنی مانگاوە سەرف دەکرد. بەڵام سەدام هیچ پەندێکی لە بەندیخانە وەرنەگرت و لەسەر هەمان ڕەوتی خۆی درێژە بە تاوان یا درێژەی بە تاوان و کوشتن و دزی و خراپەکاری دەدا. دوای ئەوەی کە چووە سەر حوکم لە ساڵی 1968 دا تەواوی ئەو کەسانەی لە حەوزی تیزابدا سووتان کە پۆلیس و لێکۆڵەرەوە بوون لە کاتی زیندانی کردنیا. هەر کەسێکیان دەستکەوتبێ و ناسیبینیەوە بەو دەردەی بردووە. لە ئینقلابی چوونە سەر حوکمی بەعسیەکانیشدا کەسی یەکەمی ئەو پیلانە جۆرج ریمینگتۆنی سەفیری بەریتانی بوو کە عەقڵی فکری و بەرنامەداڕێژەریان بوو، سەدامیش ئەمەل و زەخیرەی دەسەڵاتدارێتی ئایندەی عێراق بوو لای ڕیمینگتۆن کە زۆر هۆکار یارمەتی ڕیمینگتۆری بۆ ئینقلابەکە دا، لەوانە، یەکەم، زۆر کەس و لایەنی بەهێزی حکومەتەکەی عەبدولڕەحمان عارف کە پشتیان پێ بەسترا، ئەوانیش عەبدولڕەزاق نایف، ئیبراهیم الداود، حەردان تکریتی، کە یەکەمیان بەڕێوبەری موخابەرات و دووەمیان بەرپرسی هێزی کۆشکی کۆماری و سێیەمیان سەرۆکی هێزی ئاسمانی بوو. هەروەها لەگەڵ تاهیر یەحیای سەرۆکی وەزیرانیشدا زۆر شتیان کردبوو کە سەر بە عەشیرەتە تکریتیەکان بوو. دووەمیان سوودی لە هێزە قەومی و چەپەکانیشدا بینیبوو بۆ لابردنی حوکمی عەبدولڕەحمان. لەو کاتەشدا عارف لاواز بووبوو لە دەسەڵاتداریەتەکەیدا و کە ئەمەش هۆکارێکی تری بەهێزبوونی پیلانەکە بوو بۆ سەرکەوتن. سێیەمیان پاڵپشتی بەهێزیش بۆ بە عەمەلی کردنی ئینقیلابەکە سەدام و عەسابەکانی بوون کە هەڵوێستیان دژ بە دین و شیوعیەکان چەش کرا و بە دڵی ماسۆنیەت بوو. هەروەها شارەزاییان لە شۆڕش و ئینقلابەکانی هەشتی شوبات و هەژدەی تشریندا هەبوو. متمانەشیان لای ڕۆژاوا پەیدا کردبوو. بە هۆی ئەو ئەزموونە بەعسیەشەوە کە لە سوریا لە پێشچاو بوو، بۆ غەرب و پێی چاک بوو بەعسیەکان ببنە دەسەڵاتداری عێراق. جیهانی نەسرانی و کەنیسەش باوەڕی تەواوی بە حزبی بەعس پەیدا کردبوو، بە تایبەتی لە ڕێگای میشیل عەفلەقەوە کە سەرکردەیەکی ڕۆحی و بەرنامە داڕێژەریان بوو. سەدام لە تەمەنیدا خۆی و کۆمەڵە شەڕەنگێز و شەقاوەکەی باڵوێزخانەی بەریتانیا گرنگی زۆریان پێدەدا و هەموو توانایەکیان بۆ تەرخان کردبوو تا بیکەن بەو دیکتاتۆرە خوێنڕێژە. ئەوە بوو خۆی و 20 لە هاوڕێکانی لە لایەن باڵوێزخانەی بەریتانییەوە برانە ئەڵمانیای ڕۆژاوا و بۆ ماوەی دە ڕۆژ مەشقی جۆراوجۆریان پێ کردن لە سەر شەڕی عەسابات و شەڕی جادە و هۆکارەکانی ئەشکەنجەدان و کوشتن و هەمان ئەو فڕۆکەیەش گواستنیەوە کە ڕیمینگتۆن مانگانە پێی دەگەڕایەوە لەندەن. لە سەر ئەو بنەما و پرنسیپەش مەشقیان پێ دەکردن کە هەموو ئینسانێک تاوانبارە، بۆ ئەوەی بە بێتاوانی دەربچێ پێویستە بهێنرێ ئەشکەنجە و ئازاری جۆراوجۆر بدرێ تا دان بە تاوانەکەیدا ئەنێ، ئەگەر هاتوو هیچی نەدرکانەوە بێتاوانە و ئازاد دەکرێ. هەموو ئەو کەسانەش کە لەگەڵی برانە ئەڵمانیا، دواتر لە ساڵی حوکمڕانی بەعسدا کرانە بەرپرسی ئەمن و موخابەرات بۆ چەوساندنەوەی خەڵکی مەزڵومی عێراق. سەدام خودی خۆی لە ساڵی 1977 دا سەرپرشتی ئەشکەنجەدانی هاوڵاتیانی دەکرد. چونکە کەسێکی خوێنڕێژ و تاوانکاری وای لێ دەرچوو بوو کە بە بینینی خوێن و ئازاردانی ئینسان چێژی خۆشی وەردەگرت و دەحەوایەوە. سەدام بە دەستی خۆی تەعزیبی زیندانیەکانی دەدا، زۆرێک لەوانەی کە ئازاد بوون دەڵێن چاویان بە پارچە قوماشێک دەبەستینەوە تا سەدام نەناسینەوە. ئەوسا دەهات بە جۆرەها شێوازی دڕندانە و وەحشیانە ئەیخستینە ژێر ئەشکەنجە و لێدان. عەسابەکانی بریتی بوون لە دوو هێڵی سەرەکی، یەکەمیان دە بۆ 15,000 پیاوکوژ و وەحشی بوون کە پەیوەندی ڕاستەوخۆیان بە نووسینگەی سەدامەوە هەبوو لە مەجلسی وەتەنی. لە هەر بینایەیەکیدا 700 کەس وجودیان هەبووە و جڵەوی کارەکانیان لەدەستدا بووە. هێڵی دووەم ژمارەیان 15,000 کەسە و پەیوەستن بە هێڵی یەکەمەوە و خەریکی جاسووسی کردن و لەسەر ئەو کەسانەی کە گومانیان لێ بکەن دژ بە بەرژەوەندی سەدامن دەست بەجێ ونی دەکەن و دەیکوژن. سەدام لە ڕووی تەندروستییەوە تەواو نییە و بەردەوام لەژێر چاودێری دکتۆردایە. ساڵی 1979 کە پزیشکێکی سویدی هات بۆ چارەسەرکردنی سەدام، پزیشکێکی دەروونناسی زۆر بەناوبانگ بوو. خاوەنی دەیان نووسراو بوو لەو بوارەدا. کاتێک لە نەخۆشخانەی ئیبن سینا بوو گواستیانەوە بۆ لای سەدام. داوای وەرگێڕیان کرد بۆ قسەکان، بەڵام زانا و پزیشکە سویدیەکە وتی، لەبەرئەوەی نەخۆشیەکە نەفسیە پێویستە ڕاستەوخۆ قسەکان لە خۆیەوە ببیستم. کاتێک دکتۆر دەیپرسی لە سەدام، سەدام کەمێک تێدەگەیشت و دەشیتوانی وەڵام باتەوە. پێی وت، من زەڕوورم بۆ عێراق و پێویستە عیلاج بکرێم، چونکە بڕیاردانی هەموو شتێ لەم وڵاتەدا لەسەر منە و ئەبێت ڕەق و توند و تیژ بم. دوای ئەوەی دکتۆر زانی کەسێکی پیاوکوژی خوێنمژە تەنها بە کوشتن چێژ وەردەگرێ، بڕیاریدا چارەسەری نەکات. دوای هاتنە دەرەوەی لە کۆشکی کۆماری، کوشتیان و نامەیەکیان دا بە حکومەتی سویدی، گوایە بە نەخۆشی مردووە. ئەوانیش ناڕەزایی نامەیەکی توندیان ئاڕاستەی دادگای نێودەوڵەتی لاهای و هەموو وڵاتانی جیهان کرد سەبارەت بەو تاوانە بێوێنەیەی بەرامبەر زانا و پزیشکێکی دەروونی کە سەدام ئەنجامی داوە. حکومەتی سویدی لە ڕێگای باڵوێزخانەی خۆیەوە داوای 150 ملیۆن دۆلاری کرد لە بەرامبەر خوێنی ئەو پزیشکەدا و پارێزەری خۆیشی بۆ داواکەی گرت. لە دادگای نێودەوڵەتی لاهای. ئەوە بوو عێراق پارەکەی تەسلیم کرد بە حکومەتی سویدی و مەسەلەکەی کۆتایی پێهێنا. دواتر سەدام لەلایەن کۆمەڵێک پزیشکی ترەوە لە زۆر دەوڵەتی جیاوازەوە چارەسەر کرا، بە تایبەتی دکتۆر زوکرمان کە مامۆستای زانکۆی جۆرج واشنتن بوو لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و کەسێکی یەهودی بوو لەسەر داوای ڕیمینگتۆن ئەو چارەسەرەی بۆ سەدام ئەنجامدا. سەدام کەسەکانی دەوروبەری خۆی بە جۆرێک ڕاگرتووە لەسەر بنەمای سیاسەتی، جوع کلبک یتبعک، واتە سەگەکەت برسی بکە دوات دەکەوێ. وە هیچ کەس لەوانەی دەوروبەری خاوەنی شەرەف و کەسێتی و بوونی خۆیان نەبوون. دکتۆر تەحسین الملا ئەندامی پێشووی هەڵبژاردەی بەعسی لەناوچوو دەڵێ. سەدام نایەڵێ هیچ کەس لەوانەی دەوروپشتی خۆی خاوەنی شەرەفی مرۆڤانە بێت، دەبێ وەزیرەکانی و تاریق عەزیز و ئەندامە گەورەکانی و هەموو کەس وا پیشان بدەن کە تەواو لە خوار خۆی و پاسەوانە شەخسیەکان و بنەماڵەکەیەوەن. خەیروڵای خاڵی وەک نوێنەری عێراق سەردانی ئەردەنی کرد و لە بەردەم 40 کەس لە وەزیرەکانی عەمماندا کە بۆ پێشوازیکردنی هاتبوونە ئوتێل ئێنتەر کۆنتێنتاڵ شانازی بەوە دەکرد و دەیگوت ئێمە لە عێراقدا بەر لەوەی هەر پیاوێک بکەین بە وەزیر لە دواوە سواری دەبین. سەدام لە کاتی هاتوچۆیدا دە بۆ دوانزە سەیارەی ڕەشی مارسدیس کە مارسدیس کە یەکی پێنج کەسی تێدایە بە شۆفێرەکەوە. یەک جۆرە جلوبەرگیان پۆشیوە و جامەکانی تاریکن، کەس نازانێ سەدام لە کامیاندایە. بەڵام سواری هیچ لەو سەیارانە نابێ بەڵکو لە سەیارەیەکی ئاساییدا سوار دەبێ کە تێکەڵ بە پاسەوانەکانی بووە. تا هەستی پێ نەکرێ. چونکە زۆر هەوڵی تیرۆرکردنی دراوە بەڵام سەرکەوتوو نەبوو. بۆ نموونە لە ڕێگای بەغدا تەقەی لێکرا و چەند پاسەوانێکی کوژرا. سەدام هیچی بەسەرا نەهات. بە هیلەکۆپتەرێک یا بە هێلیکۆپتەرێک خێرا گواستیانەوە بۆ بەغدا. زۆر کاتیش درعێکی دژ بە فیشەک لە ژێر جلەکانیەوە لەبەر دەکا. یان جلێک لەبەر دەکا کە لە ئەڵمانیای ڕۆژاوا بۆی دروست کرابوو بە نرخێکی خەیاڵی فیشەک کاریگەر نەبوو لەسەری. هەوڵی کوشتنی سەدام لە لایەن زۆر کەسەوە دراوە. ئەوانی لە ڕێگای حزبی بەعسەوە باسی کراون بۆ هەوڵی کوشتنی سەدام بریتین لە فازڵ محەمەد عەلی کە پاسەوانی عەبدولڕەحمان عارف بوو، ئیبراهیم محەمەد عەلی کیکی و چەند کەسێکی تر. سەدام، ببورن، سەدام کۆشک و خانووی جۆراوجۆری لە شوێنە جیاوازەکانی بەغدادا هەیە. دوای ئەوەی داوا یا داوای ساجیدەی کچی خاڵی خەیروڵڵای توڵفاحی کرد، ساجیدە ئافرەتێک بوو خوێندنی تەواو کردبوو. لە سەرەتاوە ڕازی نەبوو. خەیروڵڵاش باش سەدامی دەناسی کە چ پیاوێکە. بەڵام بە زۆر مارەی کرد لێی و ساڵی 1963. هەرچەندە پەیوەندی بەهێز لە نێوانیاندا دروست نەبوو پاش خواستنی، چونکە سەدام متمانەی بە کەس نییە و ساجیدەش دەیزانی لەگەڵ کێی تردا و بە چ شێوەیەک خەریکی تێرکردنی ئارەزووی سێکسییە. کاتێک لەگەڵ ئوم غانم لە گەڕەکی نیضال ڕایدەبوارد، بۆ ماوەیەکی زۆر لە ساجیدە جیا ببووەوە. پاشان حەزی لە ئافرەتێکی تر کرد بە ناوی سەمیرە شەهبەندەر. ئەم ئافرەتەش خزمەتکارێکی خۆی بە ناوی، ججۆ، بۆی دۆزیەوە. سەمیرەی لە خۆی مارە کرد و بە کابرای تەڵاق دا و لە پاداشتا مێردەکەی کرد بە وەزیری هێڵی ئاسمانی عێڕاق. ئەو کاتە ساجیدە خاوەنی پێنج منداڵ بوو. کە بەمەی زانی هانای بردە بەر بەرزان تکریتی، چونکە جارێکی تریش سەدام پەیوەندیی بەستبوو لەگەڵ ئافرەتێک. ساجیدە بەرزانی ڕازی کرد کە مێردەکەی ناچار بکا ژنەکە تەڵاق بدات و ئافرەتەکەشیان دەرکرد بۆ تورکیا. بەڵام بۆ مەسیلەی بەڵام ببورن بۆ مەسەلەی سەمیرە شاهبەندەر لەو کاتەدا بەرزان نێررایە دەرەوەی عێڕاق. ساجیدە پەنای بردە بەر عودەی کوڕە گەورەکەی. چونکە هەرچەندە بەرزان زڕمامی بوو، ساجیدەش کچی دابوو بە عودەی، سەجا ببورن سەجای کچیشی دابوو بە عودەی، سەجا کچی پوری خۆی بوو. ساجیدە عودەی تێگەیاند کە لە مەترسیدایە بۆیە عودەی هەستا و چووە ئەو ژوورەی کە خزمەتکارەکانی سەدامی تێدابوو، ژوورێک بوو تەنیشت هۆڵی ئاهەنگگێڕانی ژنەکەی حوسنی موبارەکی سەرۆکی میسڕ بوو. عودەی بە تێڵا ئەو ئافرەتەی کوشت کە لەگەڵ باوکی دەستی تێکەڵ کردبوو. ئەو ئافرەتە کە ناوی ججۆ بوو تەمەنی 20 ساڵ بوو، نە موسوڵمان بوو نە تکریتی، لە ساڵانی حەفتاوە سەدام هێنابوویە ناو خزمەتکارەکانی. دوای کوشتنی ئەو ئافرەتە سەدام بڕیاری دادگاییکردنی عودەی دەرکرد. دواجار ناردیە سویسرا، لەوە بەدوا سەدام نانی دەستی ساجدەی نەخوارد، چونکە دەیزانی پیلانی ئەو بووە. دوای چەند مانگێک سەدام ئەو کاتە هێشتی عودە بگەڕێتەوە عێڕاق. عودەی لەگەڵ لوئەی کوڕە بچووکی خەیروڵڵا بەردەوام خەریکی داوێن پیسی و فەساد بوون لە بەغدا و جنێف. پەنجەی بۆ هەر ئافرەتێک درێژ بکردایە دەیهێنایە کۆشکەکانی و و کۆشکەکانی باوکی و ئیغتیسابی دەکرد و زۆر جار دەشی کوشتن. سەدام پەیوەندی بە تینی لەگەڵ یەکێتی ئافرەتانی عێڕاقدا هەبوو بە تایبەتی لە ڕێگای سەرۆکی یەکێتیەکەوە. هەر ئافرەتێکی بە دڵ بوایە بە ویستی خۆی داوای دەکرد و لەگەڵیدا ڕایدەبوارد. بە ئاشکرا داوای ئیباحیەتی دەکرد و دەیوت، چۆن ئینسان بۆ تێربوونی پێویستیە ئابووریەکانی شتومەک و خۆراکی جۆراوجۆر بەکاردێنێ، دەبێ تا واش ئافرەت پەیوەست نەبێ بە یەک پیاوە یان پیاو بە یەک ئافرەتەوە. لە ناو منداڵان و کچانیشدا چوار ڕێگای بۆ فەساد ئاسان کردبوو. بە تایبەتی لە حەدیقەی زەوڕا و زۆر جێگای تر. ئەو حاڵەتانە بە ڕادەیەک گەیشتبوون کە 30% ڕادەی خواردنەوەی عەرەق و خومار لە باڕەکاندا دروست ببوو. بە ڕێژەی 40% یش حاڵەتی زیناکردن و کوشتن و ئیغتیساب دروست بووبوو. بە هۆی زانیاری و ڕاپۆرتی پۆلیس و نەخۆشخانەوە ئەم ئامارانە بەدیار خراون. دکتۆرەیەکی نەخۆشی ئافرەتان کە لە نەخۆشخانە تایبەتمەند بوو بە تەندروستی ئافرەتانەوە دەڵێ، لە ساڵی 1970 دا تەنها لە ناو قوتابیە کچەکانی قۆناغی ناوەندیدا لە بەغا 8000 حاڵەت ڕوویدابوو کە کچێنیان لەدەستداوە. بەهۆی ئەو فەساد و بەڕەڵڵاییەوە. ئەمە لە ناوەندیدا ڕوویداوە. داخۆ لە ئامادەیی و زانکۆکاندا چی قەومابێ؟ لە کاتێکدا پاش خوێندن یان لە کاتی مەشقی جەیشی شەعبیدا لە سەربازگەی تێکەڵاو کوڕان و کچانیان دەخەوان. ساڵی 1989 ناکۆکیەکی زۆر گەورە لە ناو بنەماڵەی سەدامدا تەقیەوە. حوسێن کامل یەکێک بوو لەو کەسانەی مونافەسەی توندی سەدامی دەکرد و توانی بە زۆر ڕەغدەی کچی سەدام مارە بکا. لە ماوەیەکی کەمیشدا بوو بە سەرۆکی هێزی ئاسایشی سەدام. دکتۆر سەڵاح شێخلی ڕاوێژکاری وەزیری دەرەوەی عێڕاق کە لە لەندەن دەیخوێند پێشتر دەڵێ. لە ساڵانی حەفتادا حوسێن کامل چاوەشێک و عاریفێکی سوپا زیاتر هیچی تر نەبوو، بەڵام هێندە هەبوو ئامۆزای سەدام بوو لە زڕ باوکیەوە. هەرچەندە بەرزان تکریتی دەیویست ڕەغدە برازای بخوازێ بۆ کوڕەکەی، هەروا ساجیدەش لایەنگری بەرزانی دەکرد، چونکە خوشکەکەی ساجیدە ژنی بەرزان بوو. بەڵام حوسێن کامل گرەوەکەی بردەوە و هەوڵەکانی سەری گرت. بۆ خستنەوەی ناکۆکی لە نێوان بەرزان و سەدام، توانی ڕەنناش کە کچی سەدام بوو بخوازێ بۆ سەدام کاملی برای، کاتێک. عودەی و هەروا ساجیدە و بەرزان چوونە پاڵ یەک دژ بە سەدام. کەوتنە بەر زەبری توندی سەدام ساڵی 1995، سەدام وەتبانی لادا و عودەی تەقەی کرد لە وەتبان و لە جێگادا خستی. دوای ئەمە حوسێن کامل و براکەی هەڵاتن لە عێراق بەرەو ئەردەن. 20 ی شوباتی 1996 سەدام حوسێن کامل و سەدام حوسێن کامل و براکەی و کچەکانی بەخشی و کە گەڕانەوە بەغا بە سەرکردایەتی عەلی حەسەن مەجید حوسێن کاملی کوشت. پێشتریش عەدنان خێروڵڵای خاڵۆزا و ژن برای خۆی کوشتبوو. ماوەیەکی زۆریش خەیروڵڵای خاڵی خستە ژێر ئیقامەی جەبری، زڕ خوشکەکەی دابوو بە ئەرشەد یاسینی پاسەوان و و هەروا سایەقی فڕۆکە تایبەتیەکەی. جۆرج ڕیمینگتۆن لە دوا یاداشتیدا کە نووسیویەتی پێش لە دەستکشانەوەی دەڵێ یا پێش دەستلەکارکێشانەوەی دەڵێ. هەستمان بەوە کردبوو کە پەیوەندی بەهێز لەنێوان سەدام و ئەمریکادا هەیە، کە پەیوەندیەکە بە شێوەیەکی زۆر غەریب و سەرسوڕێنەر بوو. دەڵێ، حکومەتم لە ئایندەی ترسناکی ئەو پەیوەندیە ئاگادار کردەوە. سەدام لە ڕێگەی فەهد و حوسێنەوە کە دوو کاربەدەستی گەورەی ئەمەریکی بوون لەلایەن کارتەرەوە لە ئەردەن دانرابوون، پەیوەندی هەبوو کە بە شەخسی لەگەڵ ڤانس لە سعودیە دادەنیشتن و لەگەڵ بریجینسکیش دادەنیشتن. لێرەوە ئەمریکا ڕۆڵی بەریتانیای لابرد لەسەر عێراق و خۆی هاتە پێش. دڕندەی سەدام لەوێوە پێشچاوی خەڵکی عێراق کەوت کە ڕووبەڕووی ڕاپەڕینە جەماوەرێکان دەبوویەوە و بە جۆرەها شێوازی دڕندانەی نامرۆیی و لە یەکەم کاریدا ناوی 300 کەسایەتی فکری و ئاینی و زانستی خستە بەردەم ئەحمەد حەسەن بەکر تا ئیمزای لە سێدارەیان بکات. بەڵام بەکر ئیمزای نەکرد و داوای لە سەدام کرد کە دان بە خۆیدا بگرێت و بە ئارامی دەست بەسەر ڕاپەڕینەکاندا دەگرن. سەدام بەمە ڕازی نەبوو هەر سوور بوو لەسەر بڕیارەکەی خۆی تا ڕووی کردە بەکر و پێی وت، اذا لم توقع فانک سوف تنال نفس المصیر. بەکر پاش ئەم قسانە هەیسەمی کوڕی ئاگادار کرد کە سەدام بکوژی پاش ئەوەی کە سەدام بکوژێ ببورن پاش ئەوەی هەوڵی تەقەکردنی دا لە سەدام بەڵام بەوەی پاسەوانێکی تایبەتی سەدامەوە نەهێڵرا سەدام بەکری تەهدید کرد بەوەی کە هەیسەم دەکوژێ یان ئەبێت لە سەر شاشەی تەلەفیزیۆن بە ئاشکرا واز بێنێ. ئەوسا هەیسەمی ئازاد کرد و بەکر لە ماڵی خۆیدا دانیشت، لەگەڵ ئەوەشدا وازی لێ نەهێنا و بە ڕێگایەکی تر لەناوی برد، دواتر وتی بە نەخۆشی مرد. سەدام پاش بەکر حوکمی کوشتنی 300 کەسەکە بڕیارەکەی جێبەجێ کرد و هەموو کەس و کارەکەشیانی بێسەروشوێن کردن و خۆی بوو بە بەو دیکتاتۆرەی کە کەس نەیدەتوانی لە بەرامبەریدا بوەستێتەوە. لە عێڕاقدا هەر لاوێک بیویستایە ژیانی مسۆگەر بکا ئەوە دەبوو بەعسی بوایە. هەر وەک سەمیر هوزاع سەر بە پیشەسازی سەربازی عێڕاق بوو پێش داگیرکردنی کوێت هەڵهات لە عێڕاق دەڵێت. لە عێڕاقدا هەر لاوێک بیەوێ ژیان و پاشەڕۆژی مسۆگەر بکا باشترین ڕێگە لە بەردەمیدا ئەوەیە بچێتە نێو ڕێزی حزبی بەعس. بەڵام دەبوو لە تاقیکردنەوەی ناهەمواری سزای توندەوە لە بەڵام دەبوو لە تاقیکردنەوەی ناهەمواری سزای سۆندە و زیندانی ئینفرادی و جۆرەها ئەشکەنجە سەرکەوتوو بن، ئەو کاتە پارە و سەیارە و زەوی و خانوویان دەدرایە. ئەو کەسانەش لەگەڵ ناونووس دەکران ئیتر خەڵکی لێیان دەترسان. هوزاع ئەوە دەگێڕێتەوە کە جارێک لە ناوچەیەکی بەغا ئەفسەرێکی ئەمن بۆ بینینی ئافرەتێک لە کاتی خۆی دواکەوتبوو. سایەقی شۆفێرێکی کوشتبوو، سەیارەکەی بردبوو. دواتر کە سەیارە و لاشەی شۆفێرەکە دۆزرایەوە، تاوانبارە بەعسیەکە وتی، پەلەم بووە و سەبارەت پەلەم بووە و سەیارەم دەستنەکەوتووە، ئەوە نەبێ کەس نەیتوانی سەرزەنشتی بکا. هوزاع دەڵێ، لە سەرەتای ساڵانی 70 سەدام دەگەڕا بە دوای ئەو منداڵە هەتیو و زۆڵ و بێلانانەدا کە دەرکراو و بێلانە بوون، تا لە دەزگاکانی ئەمندا دایان بمەزرێنێت. کاسێتی دووەم لە پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر، دیوی یەکەم لە لاپەڕە 35 ەوە. هەموو ئەو بەعسیانەی دەوری سەدام هەر شەش مانگ جارێک یەکی سەیارەیەکی تۆیۆتای سوپەر سالۆنی دەدانێ یا سوپەر ساڵۆنی دەدانێ کە بایی پارەیەکی زۆرە. هەموو ساڵێکیش پارچە زەوییەکی دەدانێ کە لە فرۆشتنەوەیاندا سەربەست بوون. هوزاع ئەوەش باس دەکا کە پیاوە پلە یەکەمەکانی دەوری سەدام سەرەدا پاسەوانی شەخسی سەدام بوون لە دەستەی پاسەوانانی تایبەت. خراپترینی ئەو دەستانە دەتوانێ فەرمان بەسەر گەورەترین وەزیردا بکات، سەرەتا ئەم دەستەیە حوسێن کاملی زاوای سەرپەرشتی دەکردن. تەحسین بەشیری باڵوێزی عێڕاق پێی وایە سەدام دەیویست وەک هارون ڕەشید خۆی نیشان بدات و دەسەڵاتێک دروست بکا وەک ئەو سەردەمەی ئیمپراتۆرێتی عەباسی لێ بێ سنووری دەسەڵاتەکەی زۆر جێگای وڵاتان بگرێتەوە. تۆفیق ساڵح فلیمسازی میسری دەڵێ، سەدام ویستی لاسایی هارونە ڕەشید بکاتەوە. ترس و بەرتیلی کردبووە ستراتیژی خۆی و ئەم دەرهێنەرەی میسر ڕاسپێررابوو لەلایەن سەدامەوە فیلمێک لەسەر ژیانی سەدام دەربکا. دکتۆر نەجمەدین کەریمی نەشتەرگەر لە نەخۆشیەکانی دەمار لە واشنتن دەڵێ، سەدام بەر لەوەی بێ بە سەرۆک کۆمار شێتی مەزنایەتی بووبوو. سەدام شەیتانە و زۆر ڕەفتاری لە دیمەنی شانۆیی دەچوو. بۆ نموونە بۆیە حەزی دەکرد یاسر عەرەفات ببینێ چونکە عەرەفات لە خۆی بچووکتر بوو. دەبوو سەدام بە سەریدا بچەمێتەوە و عەرەفاتیش تەنها دەمی بە شانی دەگەیشت ماچی بکات. وە زۆر حەزی دەکرد مەلی حوسێن سەردانی بکا چونکە ئەویش باڵای کورت بوو شانی ماچ دەکرد. لە ساڵانی هەشتادا سەدام خۆی لە شا حوسێن نزیک کردەوە و سوودی زۆری لێ بینی بەهۆی بازرگانی چەکەوە لەگەڵ ڕۆبێرتەکەیدا یا ببورن لەگەڵ ڕۆبێرت گەیتی یاریدەدەری ئاسایشی نەتەوەیی زانیاری زۆری موخابەراتی دایە بۆش سەبارەت بەوەی ئەردەن کراوەتە پێگەیەکی ناڕەوای چەک ناردن بۆ عێراق، شا حوسێن لە ساڵی 1985 بۆ 1989 دەڵاڵی کڕینی چەک بووە بۆ سەدام. شا حوسێن زۆر لە سەدام دەترسا، وەک عەبدوڵا ساڵحی باڵوێزی ئەردەن لە نەتەوە یەکگرتووەکان دەڵێ، شا حوسێن سڵ لە سەدام دەکاتەوە و پرسم یا پرسیم ئەمە چی دەگەیەنێ، ترس یا ڕێزگرتن لە وەڵامدا گوتیان هەردووکیان. دیپلۆماتێکی ئەردەنی کچەکەی دەگێڕێتەوە، باوکم چاوی بە هەموو ڕێبەرانی جیهانی عەرەب کەوتووە و بۆ هیچیان ئەو ترسەی لێ نەنیشتووە کە لەگەڵ سەدام تووشی بووە. بە تایبەتی کاتێ لەگەڵ شا حوسێن سەردانی سەدامی کردووە، دەڵێت، تەماشاکردن و چاوتێبڕینی هێندە ترسناکە کە مرۆڤ دەخاتە شڵەژان و ترس. بە تایبەت لەو دانیشتنەدا باوکم هەستی بەوە کردووە کە سەدام کۆئەندامی دەماری تەواو نییە و نەخۆشی دەماری هەیە. بە هۆی ئەوەوە کە زۆر بە گەرمی پێڵووی چاوی دەهێنێتەوە یەک و هەڵی دێنێت. دکتۆر سەڵاح الشێخلی کۆنە وەزیر دەڵێ، تەماشاکردنی سەدام مرۆڤ لە خشتە دەبات و گەر ڕاستەوخۆ بڕوانێتە چاوت دەبێ خۆت ڕابگری. ئیفرەم کارشی پسپۆری خۆرهەڵاتی ناوەڕاست دەڵێ، سەدام پسپۆرێکی ڕەچەڵەکناس واتە عالیم الانسابی ئەردەنی ڕاسپارد کە شەجەرەیەکی بۆ دروست بکا تا بیگەیەنێتە بنەماڵەی هاشمی و خودی پێغەمبەر. ئەمەشی لەبەر دوو هۆکار بووە، لەلایەک توانی بەم شەجەرەیە میراتی باوکی شا حوسێن بۆ خۆی وەربگرێت و لەلایەکی ترەوە بۆ ململانێی لەگەڵ بنەماڵەی ئال سعودەکانی کەنداو ئەمەی دروست کرد. بە پێی ئەو شەجەرەیە سەدام بەم جۆرە خۆی دەگەیەنێتەوە بە پێغەمبەر. سەدام حوسێن عەبدولمەجید عەبدولقادر عومەر بەک الثانی بەکر بەکر بەک الامیر عومەر الامیر شەبیب الامیر حەسەن الامیر عەلی الامیر حوسەین الامیر عەبدولناسر امیر عوبادە الامیر حوسێن العراقی السید ابراهیم عەڕەبی، السید مەحموود، السید عەبدولڕەحمان شەمسەدین، السید عەبدوڵڵا قاسم نەجمەدین، السید محەممەد السەلیم، السید شەمسەدین عەبدولکەریم، السید ساڵح عەبدولڕەنان، السید السید شەمسەدین محەممەد، السید سەدرەدین عەلی القوتب، ئەبی عەلی ئەحمەد الصیاد، القوتب عەبدولڕەحمان الدەولە، السید سەیفەدین عوسمان الڕوفاعی. السید حسن السید محمد السید الحازم علی ابو الفوارس السید احمد السید علی السید الحسن الرفاع المکی السید المهدی السید ابی القاسم محمد السید الحسن السید احمد السید موسى الثاني السید ابراهیم الامام موسى الكاظم الامام جعفر الصادق الامام محمد الباقر الامام زین العابدین الامام حسین بن علی الامام علی بن ابی طالب. سەدام بە جۆرێک مامەڵەی خۆی لە جێی فیرعەون باڵاتر دەبینیەوە کە نەوەتوەش ناوی بۆ خۆی دانابوو، تەنها یەک ناوی لە ناوەکانی خوای پەروەردگار کەمتر بوو بریتین لە صدام حسین القائد العظیم، صدام حسین القائد التاریخی، صدام حسین القائد المنقذ، القائد الرمز، القائد الملهم، القائد العظیم، القائد الضرورە، القائد المنتصر، القائد الامین، القائد المنصور، القائد الشجاع، القائد المفکر، القائد المبدع، القائد الحکیم، المعلم والقدوە، حبیب الشعب، ضمیر الامە، ابو العراقیین، فارس الامە، حبیب العراقیین، رجل التاریخ، عز العرب، خیمە العراقیین، فخر العراقیین، مهندس التامیم، ملهم الابداع، راعی الطفولە، رائد الدیموقراطیە، راعی الثقافە، المحرر البانی، رجل الانتصارات، راعی الابداع، هدیە اللە للعراق، رجل العدالە الاول، قائد العراق الموهب او موهوب، بانی العراق الجدید، بطل النصر والسلام، رمز شموخ العراقیین، قائد النصر والتحریر، قرە عین العراقیین، رمز العزە والکرامە، قائد النصر والبناء، هبە البعث للعراق، هبە العراق للامە، عمق التاریخ العربی. مهندس الانتصارات العظیمە، رمز الرجولە والشجاعە، ضمانە النصر والتقدم، قائد السیرە الفاخرە، صانع المجد العربی، محرر الفاو وبانیها، رجل الدیموقراطیە الاول، رجل المجد والتاریخ. آیە العراق الفذ. صامی البصرة وبانیها، النخوە والعز والتحدی، هبە السماء فی الزمن الصعب، قائد الجمیع وصبیب الشکل، رمز العراق وبانی مجده، خیر قائد واعظم بطل، خلاصە عبقریە الامە، ربان سفینە النصر، ذخر العراق والامە العربیە، هبە السماء الی هذه الامە، قائد النادر بین القیادە. قائد نحو العز والمجد، رمز الشموخ والعز والکرامە، العبقریە الفذە والفکر النیر، حامل لواء نهضە الفکر، الزهو العربی فی زمن الخلود، قائد الثورە وانجازاتها العظیمە، قائد الامە وبانی مجدها التلید، فارس الامە وحامل لواء النصر، بطل النصر ورمزه وصانعه وصانعه، ابن القیم والمبادئ العربیە، الحلم المنسود للعراق والعراقیین. ابن الشعب البار، رائد المسیرە وعز العراق العقیدە. العقیدە الخالصە او المخلصە والوطنیە الشریفە الرمز الذی یمثل طموحات العراقیین بطل الشعب وقائد معرکە النضالیە قائد التنمیە والتطویر الاقتصادی مفخرە قومیە لامە العرب الاشعاع الخالد فی الضمائر والنفوس رمز العقل العربی الحدیث قمە الانسجام بین العبقریە والقیادە الشخصیە الحضاریە للانسان العربی. النموذج الامثل للعلاقە بین القائد والشعب رمز السیادە والکرامە الوطنیە قائد الحیاة فی عراقنا الناهض الوفا والمهیب للشهداء رب الاسرە العراقیە. الاسماء الخالدە للرئیس القائد صدام حسین. ئەم ناوانەی لە ڕۆژنامەی عێراقدا بە ڕەنگی ملۆوەن بڵاوکرایەوە و لە یانزە یەک 1990 بە مۆڵەتی وەزارەتی ڕۆشنبیری و ڕاگەیاندن بە چوار هەنگاو ڕەنگی چاپ کرایەوە و دانەی بە دوو دینار دەفرۆشرا. شاعیرێکی بەکرێگیراوی شەفیقولکەمالی بە سەدامی کافر و بێدین و زاڵم دەڵێ، تبارک وجهک الوضاء فینا کوجه اللە ینضح بالجلال. سەدام دەربارەی ئیسلام ئەڵێ، الفقە الاسلامی فقه رجعی متحجر وجامد لا یتوافق مع متطلبات العصر نحن لا ننسخ ولا نستنسخ من الماضی نحن لا نريد من الدولە او الحزب ان یطبق التعالیم الدینیە فی دائرته لان ذلک یودی الی التفرقە وبذلک نسخر شعبنا ونريد من رجل الدین ان لا یتدخل فی شئون الدولە واتە پێی وابوو کە شەرعی خوای گەورە بە کەڵکی ژیانی ئەم سەردەمە نایەت و ئەڵێ ئەگەر بە دوای ئیسلام کەوین خەڵکمان لە کیس دەچێ. ئیلیاس فەڕەحیش کە بەرنامەداری کە بەرنامەدانەری پەروەردەی ماسۆنیەتی جیهانە و یەکێکە لە دامەزرێنەرانی بەعس دەڵێ، ان نظرة حزب البعث للحیاة وللدولە هی نظرة عفوا هی نظرة علمانیە لا تؤمن بالفکر الدینی او الغیبی واتە لەسەر بنەمای فیکری مادیەت دامەزراون و بڕوای ڕایان بە غەیب و ئایدیا لیزم نییە. شبل العیسەمی کە ئەویش لە گەورە پیاوانی ماسۆنیەت و بەرنامەدانەری ڕامیاری بەعسە ئەڵێ، وراح رجال الدین المتعصبون یعتبرون الدین هو البدیل المنشود وما دام هؤلاء یرون فی الاسلام دینا ودنیا وفیه العلاج الشافی والکافی لکل ما تعانیه الامە من امراض ومشکلات فی شتی المیادین الحیاة فقد اخذوا یبشرون الناس باقامە الدولە علی اساس الاسلام وتعالیمه. حزبی بەعس بە عەمەلی فکرێکی عەلمانی بوو، وەک ناجی عەلوش ئەڵێ، ان البعثیین مؤمنون بفصل الدین عن الدولە التی یجب ان تکون علمانیە. واتە بەعسیەکان بڕوایان بە جیابوونەوەی دین هەیە لە دەوڵەت. سەدام وەک کەسێکی خوێنڕێژی دیکتاتۆر دیراسەی مێژووی سیاسەت و ژیانی زۆرێک لە دیکتاتۆرەکانی جیهانی کردووە، بە تایبەت سەرکردە ڕووسی و صینی و ئەوروپییەکان. بۆ نموونە هیتلەر، مۆسۆلۆنی، ستالین، ناپۆلیۆن. دەبینرا زۆر جار لە وتارەکانیدا قسەی ئەو سەرکردانەی دووبارە دەکردەوە. لە کۆنگرەیەکی کشتکاڵیدا وتی. الکرامە الوطنیە اغلی من رغیف الخبز کەمە قسەیەکی سەرکردەی صینی ماوتسی تۆنگە کاتێک دەستی بە شۆڕشی ڕۆشنبیری کرد لە صیندا چونکە گەلی صینی هەر چاویان لە نان بوو یان دروشمی من لا ینتج لا یاکل ی دەوتەوە بەمەش ئەمەش کە دروشمێکی هەڵەیە بەلای ئابوری ناسانەوە. لە کۆلێژی کارگێڕی ئابووری زانکۆی بەغدا مامۆستایەک ڕەخنەی لەم قسەیە گرتووە و پێی هەڵە بووە، سەدامیش ڕاپێچی زیندانی کرد. ئەگەر تەماشای وتارەکانی بکرێت هەڵەی زۆر زۆر زەق و ئاشکرای تێدایە. یەک جار لە تەلەفیزیۆن یا لە تەلەفیزیۆنی ئەمریکی لە ڕێگەی باربارا واڵتەر و لە ڕێی ئەوەوە بەڵێ چاوپێکەوتنی لەگەڵا کرا. باربارا دواتر هەستی بە هەموو ئەو بێتوانایی و بێ زانیاری و ئەو کەسایەتییە بێ سلوک و دیکتاتۆرەی سەدامی کرد. بۆیە سەدام هەمیشە خۆی دەدزێتەوە لە چاوپێکەوتن و کۆبوونەوەی نێودەوڵەتی. نەک کە ئابڵۆقەی لەسەر بووە و مامەڵەی لەگەڵدا نەکراوە، بەڵکو لە کاتێکیشدا کە دۆخی عێراق بەو جۆرە نەبووە. سەدام هیچ کات نەچۆتە وڵاتانی تر و سەردانی سەرۆک و وڵاتان بکا، یان بەشداری لە کۆنگرەی عەرەبی و جیهانیەکاندا بکا. لە ڕووی ئەمنیشەوە جورئەت ناکا بەو شێوەیە دوور بکەوێتەوە و دەربکەوێت. لە یەکێک لە کۆنگرە باڵاکانی عەرەبدا بەشداری کرد لە کە سەرکردە فەڵەستینیەکان کۆبوونەوە بۆ قسەکردن لەسەر باردۆخی خۆیان و ئیسرائیل و هەڵوێستی وڵاتانی عەرەبی. دوای گفتوگۆ و موناقەشە سەرۆکی فەڵەستینی وتی، گوێم لە هەڵوێستی عێراق نەبوو. چونکە سەدام بە جۆرێ قسەی کرد کەس لێی تێنەگەیشت و نەشی دەزانی قسە بکا. کە سەرۆکی فەڵەستینی چەند پرسیارێکی ئاڕاستەی کرد لە پاش تەواو بوونی کۆنگرەکە، گوایە هەڵوێستی سەدام چییە لەسەری، چونکە گوێی لە هەڵوێستی سەدام نەبووە لە ناو کۆنگرەکان و سەدام زۆر پێی ناخۆش بوو. پاش گەڕانەوەی بۆ بەغدا بڕیاریدا حەملەیەکی تیرۆرکردنی ئەندامانی مونەزەمەی تەحریری فەڵەستینی دەستپێبکات و ئەوە بوو سەعید حەماس و عزەدین قەلەق و چەند کەسێکی تری تیرۆر کردن. بۆ وڵاتانی ڕۆژئاوا هەر ڕووی تێنەکردوون. بۆ سەفەر و بەشداری لە کۆنگرەی جیهانییەکاندا ڕازی نەدەبوو سەرۆکی دەوڵەتانی ڕۆژاوا و هەندێ لە وڵاتانی عەرەبی سەردانی بکەن. بێجگە لە هەندێ لە سەرۆک دەوڵەتی داماوی هەژاری وڵاتانی ئەفریقای باشوور نەبێت. لە کۆبوونەوە حزبیەکانی خۆشیاندا سەرەتا کات و شوێنی کۆبوونەوەکە دیاری ناکا تا چەند دەقەیەک پێش کۆبوونەوەکە، پاشان ڕێگا نادات ئەندامانی هەریەکەو بە تەنها یان بە ویستی خۆی بێت بۆ کۆبوونەوەکە، بەڵکو بە سەیارەی تایبەت هەموویان کۆدەکرێنەوە و دەبران بۆ شوێنی کۆبوونەوە. سەرەتای قسەکردن بە نوکتەیەک یان قسەیەک دەستی پێ دەکرد کە ترس و هەڕەشە بێت بۆیان. لە یەکێک لە جەلسەکاندا بەم چیرۆکە دەستی پێ کرد. بازنەیەکی حزبی بەعس کە لە دوو ئەندام و بەرپرسێک پێکهاتبوون بە ناوی عەبدولحوسێن و عیماد، هەموو کات عەبدولحوسێن پرسیاری دەکرد تەماتە و دۆشاو و ڕۆن لە بازاڕدا نەماوە. بەرپرسەکەش وەڵامی دەدایەوە ئەوە فەرمانی سەرۆکە. لە جەلسەی دووەمدا عەبدولحوسێن هەمان پرسیاری دەکردەوە تا عەبدولحوسێن لەلایەن موخابەراتەوە لەناو برا. سەدام کەسێتییەکی نەخۆشە وەک دکتۆر عادل سادق مامۆستای بەشی پزیشکی دەروونی و مێشک لە زانکۆی عەینوشەمسدا دەڵێ بە بڕوای من شەخسیەتی سەدام وەک شەخسیەتی چەندین کەسی تر وایە. کە لە مێژوودا هەن وەک مۆسۆلۆنی، هتلەر و ناپلیۆن کە ئەمانە هەموویان دووچاری نەخۆشیەکی دەروونی بوون کە پێی دەوترێ الپارانۆیا کە مانای گەورەیی و چەوساندنەوە و دوژمنکاری دەدات. هەندێ جار نەخۆش هەستێکی زۆر گەورە لە دەروونیدا پەیدا دەبێ و باوەڕ بە هەندێ شت پەیدا دەکا کە پەیوەندی بە ڕابردووی مێژوویی خۆیەوە هەیە و ئەیگەیەنێتە ڕادەی تێگەیشتنێکی زۆر هەڵە. باوەڕی وا ئەبێت کە گوایە بەرنامەیەکی پێیە بۆ مرۆڤی سەر زەوی، یان مرۆڤێکی زۆر هەڵکەوتووە یان هەست بە تواناییەک ئەکا لە دەروونیدا جا هەستی لاوازی پیاوانەی بێ واتە جا هەستی لاوازی پیاوانەی بێ یان بێ نرخی بێت لای خێزانەکەی. وای لێ دەکا کە سەدام لەمانەش زیاترە. هیتلەر بێ توانایی جنسی کەموکوڕیەکەی بوو، ناپلیۆن باڵا کورتی. پەیوەندی جەمال عەبدولناسر و سەدام. سەدام زیاتر لە سێ ساڵ لە وڵاتی میسر ماوەتەوە لە تەمەنی 23 ساڵیدا. سەدام دوای ئەوەی چووە قاهیرە دەستی کرد بە خوێندن و نامەیەکی بۆ مامی نارد داوای ژنی لێکرد. چونکە دەستنیشانی ساجیدەی خاڵی کردبوو. خەیروڵا زۆری پێ خۆش بوو، بەڵام وتی کاتێک سەدام گەڕایەوە عێڕاق ئەو کاتە ئەتوانێ ساجیدە بگوازێتەوە. زوو زوو موخابەراتی میسری ژوورەکەی سەدام و چەند هاوڕێیەکیان دەپشکنی، لێکۆڵینەوەیان لەگەڵ دەکردن و ناچار بوون پەیوەندی بکەن بە جەمال عەبدولناسرەوە. ئەو کەسانەش کە لەگەڵ سەدام بوون بریتی بوون لە، کەریم الشەیخلی، حاتەم الفەداوی، تەها یاسین عەلی، میدحەت ئیبڕاهیم جومعە. ئەوە بوو دوای ئەو پەیوەندی کردنە بە ناسیرەوە بارودۆخی ژیانیان باش بوو. چونکە پەیوەندی جەمال و عەبدولکەریم قاسم خراپ بوو لەو کاتەدا، بەڵام کەسێکی زۆر خراپ و داوێن پیس بوو، تەنانەت لە شوباتی 1963 دا لە میسر دەریان کرد لەسەر مەسەلەی ئافرەت. خاوەنی چایخانەی ئەندیانا بە ناوی حوسێن عەبدولمەجید دەڵێ، ئێستەش سەدام نزیکەی چەند سەد دۆلارێک قەرزارە و شتی دەخوارد و پارەی نەدەدا. کتێبێک دوای مردنی جەمال عەبدولناسری سەرۆکی میسری بڵاوکرایەوە لەلایەن فەتحی دیبەوە بە ناونیشانی، الاحدی و ثلاثون ضوء علی محاولە اغتیال عبدالناصر. واتە 31 تیشک بۆ سەر هەوڵی تیرۆرکردنی عەبدولناسڕ کە سەدام نەخشەی بۆ کێشاوە. بۆ یەکەم جار بوو ئەم کتێبە بڵاو بکرێتەوە. باس لەوە دەکا کە سەدام چۆن لە ڕێگەی ئەو بەعسیانەوە لە میسڕ کە دەیانخوێند، نەخشەی کوشتنی جەمال عەبدولناسری کێشاوە و کاری بۆ کردووە. تا فەتحی دیب توانیویەتی پیلانەکە ئاشکرا بکات و تەواوی ڕێکخستنە نهێنیەکەی بەعس لە میسر دەستگیر کران. ئەم نهێنیە لای فەتحی دیب مایەوە و ئاشکرای نەکرد تا 31 ساڵ دوای مردنی عەبدولناسر. ناسر نامەیەکی پێ گەیشتبوو لە سەفیری خۆیانەوە لوتفی متوەلی لە بەغدا کە داوای کردبوو ئەو کەسانە بخرێنە بەر لێبوردن. ناسریش لە وەڵامدا نووسیبووی منیش وای دەبینم دوور بخرێنەوە بۆ عێراق و بە بێ دادگایی کردن. سەدام تەواوی تەمەنی بریتی بووە لە پیلان بەرامبەر تەنانەت ئەو کەسانەش کە هاوکاری بوون و پشتیوانیان کردووە لە ڕۆژە میحنەتەکانی تەمەنیا، چونکە خاوەنی هیچ سلوکێکی مرۆیی نەبووە و وەفای بۆ خێزانەکەی خۆیشی نەبووە. گرنگترین نهێنی بەرنامەی پڕچەککردنی سەدام. سەدام لە ساڵی 1975 دا لە چاوپێکەوتنێکی ڕۆژنامەوانیدا لەگەڵ ڕۆژنامەنووسێکی لوبنانیدا وتی، پەیوەندییەکانمان لەگەڵ فەڕەنسادا زۆر باشە و یەکەم هەنگاو دەنێین بۆی بتوانین عەرەب بکەین بە خاوەنی چەکی ئەتۆمی. سەرەتای ساڵی 1981 توانی بە بڕی سێ ملیۆن دۆلار کەرەسەی بەرهەمهێنانی چەکی ئەتۆمی لە فەرەنسا بکڕێت، بەو هیوای لە تەمۆزی لە تەمموزی ئەو ساڵەدا کارگەی بەرهەمهێنانی چەکی ئەتۆمی بخاتە کار. لە حەوت ی شەش 1981 دا بەهۆی بۆردمانێکی نهێنی هەشت فڕۆکەی ئێف شانزەی ئیسرائیلی کە لە بنکەی ئاسمانی سیناوە هەستابوون، توانیان گەورەترین بنکە و کۆگای چەکی ئەتۆمی لە خوارووی بەغا لەناو بەرن. لەناو بەرن، کە 26 ڕەتڵ یۆرانیۆمی ئامادەکراوی تێدابوو لەبەین چوو. هۆکاری سەرەکی ئەم بۆردومانەش شکستی هەوڵەکانی ئیسرائیل بوون لە بەرامبەر ڕۆناڵد ڕێگانی سەرۆکی ئەمریکا بۆ لەناوبردنی بەرنامە و کارگە ئەتۆمیەکانی عێراق. لەو کاتەدا جۆرج بۆش جێگری سەرۆک و جەیمس بێکەر سەرۆکی ئەرکان بوو. بۆش باوەڕی وابوو دەبێ ئیسرائیل سزا بدرێ لەسەر ئەو بۆردومانە، بۆیە دوای چەند ڕۆژێک لە کۆبوونەوەکەی ڕێگان و و دارودەستەکەی، دەرکەوت کە جین کەرکباتریک باڵوێزی ئەمریکا لە نەتەوە یەکگرتووەکان بە نهێنی هاوکاری لەگەڵ سەعدون حەمادی وەزیری دەرەوەی عێراق و باڵوێزی عێراق لە نەتەوە یەکگرتووەکان و سالح عومەر ئەلعەلی کردووە و بۆ داڕشتنی بڕیارێک بۆ تاوانبارکردنی ئیسرائیل، ئەوە بوو لە 19 ی شەشی 1981 دا ئەو بڕیارە ئیمزا کرا. هەرچەندە لە جەنگی عەرەب ئیسرائیلدا نێوانی عێراق و ئەمریکا خراپ بوو، بەڵام لە شەڕی دژی ئێراندا دیبلۆمات و دەسەڵاتدار و بڕیاربەدەستەکانی کڕینی چەک بۆ عێراق چەندەها داواکاریان بەرزکرەوە بۆ بێنتاگۆن و پارتی کۆماری و چەندەها کەسایەتی ئەمریکی پەیوەندیدار بە سیاسەتەوە بە مەبەستی یارمەتیدانی عێراق لەو جەنگەدا بە تایبەتی پاش ئەوەی سەرۆک ڕێگان دەسەڵاتی گرتە دەست. بۆ ئەم مەبەستە کۆمەڵێک چاودێری سەربازی ئەمریکی ڕەوانەی عێراق کران. هیگ چەند جارێک ئەوەی دووپات کردەوە کە ئەمریکا بە هیچ جۆرێک یارمەتی عێراقی نەداوە، بەڵام کاتێکی درەنگ لە 1983 دا کە کابینەی ڕێگان دەستی لە کارکێشایەوە، زۆر تووڕە بوو لەوەی کە زانی کەمێک یارمەتی نهێنی بە عێراق دراوە لە ڕێگەی ویلیەم کەیسەوە، سەرۆکی ئیستیخباراتی مەرکەزی ئەمریکا CIA لە پشتی ئەوەوە. هەرچەندە وەزارەتی دەرەوەی ئەمریکا ساڵی 1979 لە یەکەم ساڵی هاتنە سەر حوکمی سەدامدا ئەمریکا عێڕاقی لە لیستی ئەو وڵاتانەدا دانابوو کە پشتگیری ئیرهاب دەکەن. لە 1981 دا ئەفسەرێکی پلەداری عێڕاقی بە ناوی ئەبو عەلی گەیشتە نیویۆرک و سەردانی کارگەیەکی کڕینی پۆڵای کرد. ئەمە لە کاتێکدا بوو کە بە گەیشتنی ئەو ئەفسەرە سەرۆکی پۆلیسی نیویۆرک بڕیاریدا پۆلیسی زیادە بنێرن بۆ پاراستنی ماڵی سەفیری عێراق. هەر لەم کاتەدا ساجیدەی ژنی سەدام چووبووە نیویۆرک بۆ کڕینی جۆرەها جلوبەرگ کە گرینگترینیان نیو دەرزەن ئۆتۆمبێلی دژە نارنجۆک و جلی دژە گوللە و ئامێری تەلدار و بێتەلی زۆر پێشکەوتوو بوو. گەنجێکی ئەردەنی کە ناوی، فەرەد حەوبەش، بوو، لەو کارگەیەدا ئیشی دەکرد. بە زیرەکی و فێڵبازی خۆی توانی لە ڕێگەی هاوڕێیەکی عێڕاقییەوە ناوە ڕاستەقینەکەی ئەو ئەفسەرە بدۆزێتەوە، ئەویش حوسێن کامل بوو. بەڵام بە پلەیەکی نزمەوە خۆی دەردەخست، ئەویش مولازم ئەوەل بوو. ئەو پلە ئەفسەرییە نزمەش بۆ شاردنەوەی ڕۆڵە ڕاستەقینەکەی بوو، کە سەرۆکی بەرنامەی سەددامی تایبەت بۆ کڕینی چەک و تەکنۆلۆژیای ڕۆژاوایی و کەرەستە و کەلوپەل بۆ پرۆژەی چەکی بایۆلۆژی و کیمیایی ناوک، لە سەرووی ئەوەشەوە سەدام خەریک بوو بیکاتە سەرکردەی گاردی کۆماری. ئەو وەرگێڕەی لەگەڵ حوسێن کامیلدا بوو، بەو سیفەتەی نوێنەری حوسێن کاملە لە نیسانی 1981 بە بانگێشتی سەرۆکی کارگەی کرد. بانگێشتی سەرۆکی کارگەکەی کرد ببورن سەردانی بەغدا بکات. هیکی سەرۆکیش بڕیاریدا بە زووترین کات سەردانی بەغداد بکات، لەبەرئەوەی زمانی عەرەبی نەدەزانی بۆیە داوای لە حەوبەش کرد لەو سەفەرەدا هاوڕێتی بکات. سەرەتا حەوبەش هەندێک ترس دایگرت بۆ ئەو کێشانەی دێتە پێشیان هەر لە وەرگرتنی ڤیزەوە تا پاسەپۆرت و چوونە ناو عێڕاقەوە، چونکە ئەو دەمە هیچ پەیوەندییەکی دیپلۆماسی و باڵیۆزخانە و تەنانەت قونسلیە و هێڵی ئاسمانی لە نێوان ئەم دوو وڵاتەدا نەبوو. کاتێک یەکەم هەنگاو نرا لە ژیانی تازە و پڕ مەترسیداردا، هەموو ئەو نیشانەی پرسیارانە لە مێشکی حەوبەشدا سڕانەوە و بۆی دەرکەوت کە بەربەست و ڤیزە و نەبوونی هێڵی ئاسمانی و دیپلۆماسی هیچ گرنگ نییە لە جیهانی پەیوەندییە نهێنییەکاندا. سەفەرەکەی حەوبەش پڕ بوو لە دوودڵی، بەڵام حەوبەش و هەروا هیکی لەگەڵ حوسێن کاملدا کۆبوونەوە. حەوبەش بۆی دەرکەوت کە بیرکردنەوەکەی هەڵەیە، چونکە حوسێن کامل ڕاستەوخۆ چووە ناو باسەکەوە و دڵگرانی کۆشکی کۆماری عێراقی دەربڕی بەوە کە ئەو کارگە ئەمریکیە نەیتوانیوە ئەو کەلوپەلانە دابین بکا کە حوسێن کامل داوای کردبوو. بە هەر حاڵ وا ئێستا لیستێکی تازەی لایە بە داواکاری تر. کاتێک حەوبەش سەیرێکی لیستەکەی کرد ترسێک دایگرت. بایی یەک بلیۆن دۆلار زیاتر بوو. ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە ئەم ئیشە گرانە بە بێ بەرتیل جێبەجێ ناکرێت. ئەمەش ملیۆنەها ملیۆن دۆلاری دەویست. چونکە لیستەکە جبەخانەیەکی تەواوی لەخۆ گرتبوو، هەر لە ڕادارەوە تا دەگاتە تانک و زرێپۆش و فرۆکە و مووشەک و ئەدەواتی یەدەکی. حەوبەش لەوە دڵنیا بوو ئەنجامدانی ئەم داواکارییانە بە شێوەیەکی نایاسایی نەبێت جێبەجێ ناکرێت، لەبەرئەوە عێراق لە لیستی ئەو وڵاتانەدا دانرابوو کە یارمەتی ئیڕهاب دەدات. جا بۆیە بە ستەمی دەزانی ئەم چەکانەی بگاتێ. سەرەڕای ئەوەش سەرۆک جیمی کارتەر ئابڵۆقەی چەک فرۆشتنی خستبووە سەر هەردوو وڵاتی عێراق و ئێران دوای هەڵگیرسانی شەڕ لە نێوانیاندا لە ئەیلولی 1980. حەوبەش ئاگای لەو کەین و بەینەدا نەبوو. لە کاتێکدا زاواکەی سەدام داوای داوای لە ئەو هیکی کرد ئەو چەکە ئەمریکیانەی بۆ دەست بخەن. کاسێتی دووەم دیوی دووەم لە پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر. مۆریس دیبری نێردراوی وەزارەتی دەرەوەی ئەمریکا لە سەردانێکی دۆستانەدا بوو بۆ لای سەعدون حەمادی وەزیری دەرەوەی عێراق وەکو دەستپێشخەرییەک لە ئەمریکاوە بە مەبەستی دەستپێکردنەوەی دیبلۆماسی لەگەڵ عێراقدا. هەرچەندە ئەو دەستپێشخەرییەی ڕیگان لە لایەن عێراقەوە ڕەفز کرا، بەڵام گۆڕانێکی زۆر کەم ڕوویدا ئەویش بەهۆی زیاد بەلاداشکاندنی کۆشکی سپی بەلای عێراقدا بوو. وتوێژی نێوان حەوبەش و هیکی و حوسێن کامل کەمتر لە یەک کاژمێری خایاند. تیایدا حەوبەش بە دڵتەنگی هاتە دەرەوە بەڵام هیکی زۆر ئارام و لەسەرخۆ بوو. بۆیە حەوبەش هەرچەندی دەکرد ئەم ئارامی و ساردییەی هیکی بۆ نەدەچووە بۆ نەدەچووە سەر یەک. باشە هیکی دەتوانێ چی بکا بۆ حوسێن کامل؟ حەوبەش وەڵامی ئەم پرسیارەی دەست نەکەوت تا کاتێکی درەنگ لەو ساڵەدا. هیکی زۆر جاران حەوبەشی دەخستە نێو جیهانی چەکەوە، بە تایبەتی ئەگەر ئیشەکە پێویستی بە کەسێکی عەرەبی زان بوایە یان پەیوەندی بە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە هەبوایە. لە پایزدا هاوڕێیەکی هیکی داوای لێکرد هاوڕێتی بکا لە دوو گەشتدا بۆ بەڕازیل بە مەبەستی چەک کڕین بۆ عێراق لە کارگەیەکی ڕیۆ دی جانیرۆ کە چەکەکان بریتی بوون لە قازیفەی 75 ملیم کە دژی فڕۆکەیە و قازیفەی مەدفەعی جۆری 155 ملیم و 105 ملیم. گواستنەوەی ئەم چەکانە بۆ عێراق لە وڵاتێکی ئەمریکای باشوورەوە گرنگییەکی یاسایی نەبوو، چونکە مەسەلەکە پەیوەندی بە هاوڵاتییەکی ئەمریکییەوە هەبوو، بۆیە حەوبەشی هیچ دوودڵ نەکرد. لە کانوونی یەکەمی 1981 دا حەوبەش زۆر شت تێگەیشت لەو شتانەی کە دوودڵیان کردبوو. ئەو شێوە ڕەفتارانە کە هەندێک لە هاوڕێکانی هیکی کردیان لەگەڵ سیاسەت و یاسا ڕاگەیەنراوە ڕەسمییەکانی ئەمریکادا بەتایبەتی لەبارەی فرۆشتنی چەکەوە بە عێراق. حەوبەشی سەرسام کرد و و توڕەی کرد و و وای لێکرد زیندان بۆ خۆی دابنێ. بەڵام هاوڕێکانی هیکی کە هەموویان پەیوەندی چاکیان لەگەڵ لێپرسراوە سەربازیەکانی ئەمریکادا هەبوو، هەوڵیاندا تا لە تازەوە دڵنیای بکەنەوە کە ژمارەیەکی زۆر کەمی بازرگانانی چەک تا ئێستا زیندانی کراون. حەوبەش تا ڕۆژی دووی کانوونی یەکەم هەرگیز بڕوای نەدەکرد ئیشەکە بەو ئاسانیە بەسەریەوە بچێت، تا کاتێک چاوی کەوت بە ڕۆبەرت جۆنسن و ڕیچارد سمیث، نووسینگەکانی پسپۆرانی جۆنسۆن، کە پسپۆرانی جیهانی بوون لە چەک فرۆشتندا لە باکووری ڤێرجینیا. هیچ جیاوازییەکیان نەبوو لە ڕواڵەتدا لەگەڵ ئەو هەزاران نووسینگەی کە دەکەونە پێنج میلی بەرامبەر واشنتۆنەوە لەسەر ڕووباری بۆتماک. ڕیچارد سمیث لێپرسراوی بەشی دامەزراندن و ڕۆبەرت جۆنسنی سەرۆک توانیبوویان لەگەڵ ئەو کۆمەڵگەیەدا خۆیان بگونجێنن کە ئیشی حکومەتی تایبەتی یان گشتی بوایە تیایدا دەکرا. چونکە دەوڵەت هەندێک نووسینگە و فەرمانگەی هەیە چەندەها کاری نهێنی تیادا ئەنجام دەدرێت بە بێ ئەوەی هیچ ژمارە و ناونیشان و بەڵگەیەکی پێوە بێ. سمیث و جۆنسن لەو کەسانە بوون کە لەگەڵ وەکالەتی موخابەراتی مەرکەزی ئەمریکیدا ئیشیان دەکرد، نەک بە شێوەی ئەندام بەڵکو وەک ئەو هەزارەها کەسە کە پەیمانیان دەبەست لەگەڵیان بۆ جێبەجێکردنی هەندێک کار. بە شێوەی شەخسی یان لە ڕێگەی کارگە تایبەتییەکانەوە و زۆر کەم خاوەنی ئەو کارگانە ڕاستی ماهییەتی ئەو نیشانانەیان دەزانی کە جێبەجێیان دەکرد. لە کانوونی دووەمدا ماوەیەکی زۆر نەبوو بەسەر ڕێکەوتنی سەفقەی ڕیۆدۆدا تێپەڕی، حەوبەش و هیکی سەرکەوتن بۆ نهۆمی چوارەم لە کارگەی پسپۆرانی جۆنسۆ، لە ماوەی دانیشتنەکەدا سمیث هەر بێدەنگ بوو. ئەو کەسەی کە هیکی هاتبوو بیبینێت ڕۆبەرت جۆنسن بوو. جۆنسن هەڵسوکەوتی وای پیشان دەدا کە پیاوێکی سوپایی بێ، بەڵام قسەکانی پیشانی دا کە فەرمانبەرێکی دەوڵەتە. لە ڕاستیدا هەر کەس تەماشای بکردایە بە پیاوێکی ئیستیخباراتی دەیخوێندەوە، چونکە لە کاتی پێویستدا نەبوایە نەدەدوا. ئەوەیش پاش ماوەیەکی بێدەنگی زۆر، جۆنسن هاوڕێی زۆری هەبوون لە پەنتاگۆن و سەرکردایەتی هاوبەشی کردارە تایبەتیەکانی، JSOC، القیادە المشترکە للعملیات الخاصە، هەروەها پەیوەندیەکی باشیشی هەبوو لەگەڵ چەک فرۆشە سەربازیەکاندا و نوێنەری چەندەها کارگە بووە کە پڵیتە و. قومبەلە و بەشەکانی مەدفەع و کەرەستەی تریش بەرهەمی دەهێنا و دەیفرۆشتە بازرگانانی چەک. هەروەها فەرمانبەران لە پەنتاگۆن و بەکرێگیراوانی ئیستیخبارات ڕایان دەگەیاند کە جۆنسۆن پەیوەندییەکی زۆر باشی لەگەڵ ڕۆبرت گێتسی سەرۆکی سی ئای ئەی دا هەبووە. شەڕی عێراق-ئێران بوو بە هۆی دەوڵەمەندبوونی زۆر کەس لە زۆر وڵاتدا. لەو وڵاتانە ڕێژەیەکی زۆر کەمیان نەبێ ملکەچی بڕیارەکانی ئەنجوومەنی ئاسایشی نێودەوڵەتان نەبوون کە بە تێکڕایی دەنگ داوای لە هەموو وڵاتانی جیهان دەکرد پابەندی تەواوی نەفرۆشتنی چەک بن بە هیچ وڵاتێکیان کە ببێتە هۆی زیاتر خۆشکردنی شەڕەکە. یاسا لە وڵاتە یەکگرتووەکاندا دەیگوت بەبێ ڕەزامەندی ڕەسمی دەوڵەت چەک نانێردرێت بۆ عێڕاق، بۆیە حەوبەش باوەڕی نەدەکرد بەوەی کە لە ڤیرجینیاندا ڕوویدا. کاتێک جۆنسۆن لەسەر کورسییەکی دانیشتبوو سەیری لیستی چەکە یەک بلیۆن دۆلاریەکەی حوسێن کاملی دەکرد وتی هیچ کێشە نییە. لە مانگەکانی دواییدا حەوبەش درێژەی بە کۆبوونەوەکانی لەگەڵ جۆنسن دا و هەروەها لەگەڵ سمیث لە سەرەتای ساڵی 1983. هەردوو هاوڕێکەی گومانی ئەوەیان لێکرد هاوڕێکەیان هەواڵنێرێکی ڕۆژنامەیە زیاتر لە هاوڕێیەک. چونکە بە زمانی عەرەبی دەدوێت و زۆر شت لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست دەزانێ، هەروەها لە دواییشدا زیاتر لەگەڵیدا تێکەڵ و نەرم و نیان بوون. پێیان گەیاند کە یا تێیان گەیاند کە هەردووکیان دوو بەکرێگیراوی کۆنی سی ئای ئەین. هەروەها ناساندنیشیان بە پارێزەرەکەیان کە ئەویش پیاوێکی کۆنی ئیستیخبارات بوو یەکێک بوو لەوانەی ماوەیەکی زۆر کاری لەو ئیشە تایبەتیانەدا کردبوو کە لە پشتی دەرگا داخراوەکانەوە ئەنجام درابوو لە فەرمانگەکانی دەوڵەت. ئەوەی سەرنجی حەوبەشی ڕاکێشا لەو پارێز لەو پارێزەرەدا ئەوە بوو هەمیشە پێیان دەوت لە شوێنی وشەی عێراق وشەی ئوردون بەکار بهێنن. لە بارەی چۆنێتی ناردنی ئەو چەکانە بۆ عێراق یەک کێشە کە ڕووبەڕوویان بووەوە دەستخستنی کارتی مزەوەر بوو بۆ داپۆشینی چەکەکان. ئوردونیش چاکترین شوێن بوو بۆ پەیداکردنی ئەو کارتە تەزویرانە. لەبەرئەوەی خێزانی حەوبەش نیشتەجێی ئوردن بوون، بە بەردەوامی داوای لێدەکرا پاڵەپەستۆ بخاتە سەر هەر کەسێک لە ئوردن کە دەیان ناسێت یا کە دەیناسێت تا یارمەتی بدا بۆ بەرەو پێشبردنی کارەکە. بە هاتنی ساڵی 1983 هێزە سەربازیەکانی ئوردن دەستیان کرد بە گواستنەوەی کۆپتەرە ئەمریکیەکان بۆ عێراق. هەرچەندە یاساکانی ناردنی ئەمریکی بە ڕوونی قەدەغەی ئەوەی دەکرد کە نابێ لایەنی سێیەم چەکەکانی ئەمریکا بە بێ ڕەزامەندی واشنتۆن بگوێزێتەوە بۆ عێراق. بەڵام باوەڕی حکومەتی ڕیگان وابوو کە عێراق زۆر پێویستی بە یارمەتییە، بۆیە لە بەرامبەر ئەم کارەدا چاوی قونجان. لە بەهاری 1982 دا کاتێک حەوبەش خۆی دیتەوە لەگەڵ جۆنسن و سمیثدا وا تێکەوتووە ناتوانێ بگەڕێتەوە بۆ خاڵی سەرەتا، بۆیە وازی لەو کارگە ئەمریکیە هێنا و دەستی کرد بە ئیشێکی بێلایەن لەگەڵ بەڕێوبەرە کۆنەکەیدا و و لەگەڵ کارکەی پسپۆری جۆنسندا بە ناچاری ڕەزامەندی دەربڕی لەو بارودۆخەدا جارێکی تر سەفەری بەغدا بکات و بە کاربەدەستانی عێراق ڕابگەیەنێ ئەو چەکانەی داوایان کردووە خەریکە بە تەواوی دابین بکرێ. بۆیە ئەمجارەش لە تازەوە لە سەرەتای نیساندا حەوبەش خۆی لە ئوتێلی مەنسوور میلیا دیتەوە. کاریگەری شەڕی ئێران ئێران یا شەڕی عێراق ئێران زیاتر بە دیار کەوتبوو بۆ حەوبەش لە چاو ساڵی پاردا. حەوبەش لە شەوێکی درەنگدا کاتێک خەریکی نانخواردن بوو لە چێشتخانەی ئوتێلەکە چاوی بە ژمارەیەکی زۆر ئەفسەری سەربازی کەوت کە خەڵکیان دانابوو لە دەوری مێزێک و لە وڵاتە جیاجیاکانی ڕۆژاواوە هاتبوون. کەواتە ئەو پیاوانە چاودێری سەربازین، بۆیە هاتبوونە بەغا تا سەفەقاتی چەکفرۆشتن لەگەڵ عێراقدا تەواو بکەن و لەگەڵ ئەوەشدا وڵاتەکانیان وایان پیشان دەدا کە زۆر پابەندی بڕیارەکانی نەتەوەیەکگرتووەکانن لەمەڕ جەنگی عێراق و ئێران. حەوبەش کاتێک هاتە بەغدا دوای سێ ڕۆژ ئینجا توانی چاوی بە حوسێن کامل بکەوێ. کامیل زۆر بە گەرمی پێشوازی کرد و زۆر بە خێری هێنا و داوای لێبوردنی لێکرد لەم دواکەوتنە. ئینجا عەبدولجەبار شەنشەل سەرۆکی ئەرکانی سوپای پێناساند و دوایەوە بە هەرسێکیان چوون بۆ نووسینگەی حوسێن کامل لە کۆمەڵگای سەرۆکایەتی. لەو چاوپێکەوتنەدا کە نزیکەی دوو سەعاتی خایاند حەوبەش بە درێژی هەموو ئەو هەواڵە خۆشانەی گەیاندە گوێی حوسێن کامل و شەنشل و ڕوونی کردەوە کە دوای ساڵێکی تر ئەو پێداویستیانەی عێراق داوای کردووە دابین دەکرێ بە هاوکاری بەڵێندەرە ناحکومی و بەکرێگیراوەکانی کۆنی سی ئای ئەی و پاش ڕەزامەندی کاربەدەستانی ئوردونی ئەو چەکانە یەکسەر لە ڕێگەی ئوردنەوە دەنێرێنە بەغا. دوای ئەوە هەرسێکیان قاوەی تورکیان خواردەوە. حەوبەش ئامادەی ڕۆیشتن بوو. بەڵام حوسێن کامل کێشایە لاوە و ئاگەداری کردەوە کە سەرۆک حەز دەکا چاوی پێ بکەوێت. هەردووکیان کەوتنە ڕێ بۆ کۆشکی کۆماری، دوو ژووریان تێپەڕاند تا گەیشتنە ژوورێکی زۆر گەورە، سەدام لەو ژوورەدا لە پشتی مێزێکی دارینی ڕەشدا دانیشتبوو. هەر کە چاوی بە حەوبەش کەوت یەکسەر هەستایە سەر پێ و بەرەو لای هات و سڵاوی لێ کرد و زۆر سپاسی کرد بۆ ئەوەی کە کردوویەتی بۆ بەرژەوەندی عێراق. ئینجا ئیشارەتی بە یەکێک لە پاسەوانەکانی دا ئەویش هاتە لای حەوبەشەوە جانتایەکی بچووکی سویدی پێشکەش کرد. چاوپێکەوتنەکە سێ دەقیقە زیاتری نەخایاند. کاتێک حەوبەش گەڕایەوە و تێلەکە جانتاکەی کردەوە، دەبینێت کاژمێرێکی زنجیر ئاڵتوونی خاڵیسە و ناوەکەشی وێنەیەکی سەدامە و تەنها سەروشانی دیارە. کاتێک حەوبەش گەڕایەوە ئەمریکا، هەرچی ڕوویدابوو هەمووی بۆ جۆنسن و سمیث بە وردی گێڕایەوە. ئەوانیش دڵنیایان کرد هەموو شتێک بە باشی دەڕوات بەڕێوە. دوای ئەوەش دووجاری تر ناردیانەوە بەغا، کاتێک حەوبەش ناڕەزایی لە فەرمانبەرانی گومرکی نیویۆرک دەربڕی کە لێکۆڵینەوەیان لەگەڵدا کردووە لە سەر ئەو هەموو مۆرەی لە فڕۆکەخانەی عەممان لە پاسپۆرتەکەی دراوە. جۆنسن زۆر بە ئاسانی لەگەڵ فەرمانبەرانی گومرکدا بە دەستێوەردانێکی بچووک کێشەکەی چارەسەر کرد. هەموو جارێک حەوبەش پرسیاری چۆنیەتی دابینکردنی پارەی سەفەری چوون و هاتنەوەی بەغدادی لە جۆنسۆن دەکرد، بەڵام جۆنسۆن بێدەنگ دەبوو. حەوبەش هەر سوور بوو لەسەر ئەوەی بزانێ ئەو پارەیە لە کوێوە دابین دەکرێت، بۆیە جۆنسۆن لە وەڵامێکی زۆر ئاڵۆزدا دەستی بۆ کۆشکی سپی و سی ئای ئەی ڕاکێشا بێ ئەوەی ناوی هیچ کامیان بێنێت. بەڵام حەوبەش هەر سوور بوو لەسەر پرسیارەکانی، بۆیە جۆنسۆن کە ناوی ولیام گێسی سەرۆکی ئیستیخبارات و جێگرەکەی ڕۆبرت گێتس و ولیام کلارک و ڕاوێژکاری ئاسایشی نەتەوەیی بۆ درکاند کە لە جێبەجێکردنی ئیشەکەیدا یارمەتی دەدەن. کاتێک مەکفەرلین کرایە جێگری ڕاوێژکاری ئاسایشی نەتەوەیی، هواد تیکری هەڵبژارد وەک یاریدەدەری یاریدەدەرێ کە شارەزا بێ لە کاروباری ڕۆژهەڵاتی ناوەڕاست. هواد تایگەر بە ماوەیەکی کەم دوای ئەوە بووە کەسایەتییەکی سەرەکی لە کۆشکی سپیدا. ئەرکی چاودێری سەفقەی چەکی یا سەفقەی چەکە ڕۆیشتووەکانی دەکرد بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست. تیکر خوێندنی باڵای دیراساتی دەولی باڵای تەواو کردبوو، کە لقێک بوو لە زانکۆی جۆنس هۆپکینی نموونەیی و قوتابیەکانی ناویان لێنابوو قوتابخانەی مەشقی سی ئای ئەی. تایکر هەر لە سەرەتای دەستبەکاربوونیەوە گرنگیەکی تایبەتی دابوو بە سەدام. ئەو کاتەی وەکو لێکۆڵەرێک لە نووسینگەی وەزیری بەرگریدا ئیشی دەکرد، ساڵی 1979 توێژینەوەیەکی بە 50 لاپەڕە نووسی. تیایدا پێشبینی ئەوەی کردبوو کە سەدام سنووری ئێران دەبەزێنێت بە مەبەستی داگیرکردنی هەندێک لە ناوچە دەوڵەمەندە نەوتییەکانی ئێران. ببورن، بە مەبەستی داگیرکردنی هەندێک لە ناوچە دەوڵەمەندە نەوتییەکانی ئێران. دوای ئەوەی لە ئێران ڕزگاری بوو، داوای گەڕانەوەی کوێت دەکا بۆ عێراق. تەیکر هێندە کەیفی بە سەدام دەهات تەنانەت هاوڕێکانی ناویان لێنابوو تەیکر تکریتی. هارۆڵد براون وەزیری بەرگری لە سەردەمی جیمی کارتەردا گوێی ئەدایە یا گوێی نەدایە ئەو ئاگەدارکردنەوە ترسناکەی تایکر و لە پەراوێزی توێژینەوەکەدا نووسی لێی ڕازی نیم، عێراق گۆڕاوە و ڕەوشتی ڕاست بۆتەوە. لە ماوەی ساڵانی 1982 83 دا تەیکر هەندێکیشی چاوپێکەوت لە کاتی چاودێریکردنی کاروانە چەکەکان بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست. ماوە بە ماوە هەندێک بروسکە دەکەوتنە دەستی، باسی ئەوەیان دەکرد ئەو چەکە ئەمریکیانە دەنێرێنە ڕۆژهەڵاتی ناوەڕاست، دەگەنە عێراق. هەستی کرد ئەم چەک ناردنە بۆ عێراق نائاساییە و هەروەها نایاساییە. هەروەها هاوڕێکانی چەند شتێکیان پێ ڕاگەیاند کە سەرسامی کرد، وەکو ناردنی کەلوپەلی سەربازی ئەمریکی بۆ عێراق بە فەرمانی ڕاستەوخۆی کۆشکی سپی و لەوانە چەک و مەوادی یەدەکی و ئامێری بەرگری ئەلیکترۆنی و کۆمپیوتەر، کاتێک تەیکەر دەستی کرد بە لێکۆڵینەوە لەسەر ئەو مەسەلەیە و تووشی سەدمە بوو لەو وەڵامە نامۆ و بەرق ئاساییانەی کە دەیبیست تەنانەت ئەوەیشی پێ وترا کە فڕۆکە باڵهەگرەکانی چەکە نهێنیەکان بە مۆڵەتی فەرمانبەرانی کۆشکی سپی دەفڕن. پاشان ئەوەشی زانی کە کۆشکی سپی خۆی پەنای دەبردە بەر هەندێک کەناڵی دیاریکراو بۆ جێبەجێکردنی ئەو سیاسەتانەی. کاتێک پرسیاری لە هاوڕێکانی کرد دەربارەی چۆنێتی گواستنەوەی ئەو کەلوپەلانە بۆ عێراق، پێیان وت کەسانێک هەن لە دەرەوەی حکومەتدا ئەو ئیشە ئەنجام دەدەن، لەبەر ئەوەی تێکەر یا تایکر زۆر کەللەڕەق بوو تەنانەت پرسیاری لە ناوی ئەو کەسانەش کرد کە لە دەرەوەی حکومەت ئەو ئیشە ئەنجام دەدەن. بۆیە ناوی ڕۆبەرت جۆنسن و ڕیچارد سمیثی بۆ برا لە یەکێک لە کۆبوونەوەکانی کۆشکی سپیدا کە تەیکر ئامادەی بوو. بۆش زۆر سوور بوو لەسەر وەی یارمەتی ئێڕاق زۆر بدرێ، بۆیە دەرگاشی هەمیشە کراوە بوو لە ڕوو. بە بێ هیچ مەرجێک، ئەگەر کەسێکیان بیویستایە چاوی پێ بکەوتایە. کەیسی زۆر پێی لەسەرەوە دادەگرت دەبێت بە نهێنی یارمەتی ئێڕاق بدرێت و ناویشی لە لیستی وڵاتە ئیرهابیەکاندا ڕەش بکرێتەوە، چونکە باوەڕی وابوو سەدام تاکە کەسێکە دەتوانێ نەیەڵێ تاران دەست بگرێ بەسەر مەواریدی نەوت لە کەنداوی عەرەبیدا و ئەلکسەندەر هیگ ڕایگەیاند کە کەیسی زۆر دەترسا لە ئێران لەو جەنگەیدا سەرکەوێ. بەڵام هیگ کەیفی لەوە نەبوو یارمەتی هیچ کام لە ئێراق یا ئێران بدرێ، بەڵکو خۆی و هاوڕێکانی بەلایانەوە سەیر بوو کە بینیان ناوی ئێراق لە لیستی وڵاتە ئیرهابیەکاندا ڕەشکراوەتەوە کە هەڕەشەی لە ئیسرائیلی هاوپەیمانی ستراتیژی ئەمریکا دەکرد لە کاتێکدا وەزارەتی دەرەوە بەرپرس بوو بە سڕینەوەی ناوی ئێراق لە لیستی وڵاتە ئیرهابیەکاندا، بەڵام کۆشکی سپی بە بێ هیچ ڕاوێژێک لەگەڵ هیگدا ئەو بڕیارەی دا. بۆیە ئەم بڕیارە ببورن بۆیە ئەم بڕیارە هیکی زۆر توڕە کردبوو. پاشان دەرکەوت کە کەیسی و کلارک دەستێکی باڵایان بووە لەو ئیشەدا. ئەم هەنگاوەی وای کرد کە بە بێ شەرم باس لە سیاسەتە نهێنیەکانی واشنتۆن بکرێت بەرامبەر بە عێراق. کەیسی و هاوڕێکانی لە کۆشکی سپی باش دەیانزانی کە مەلیک حەسەن یا ببورن مەلیک حوسێن ئامادەیە بۆ بینینی ڕۆڵی ناوەند واتە وەسەت لە ناردنی ئەو چەکانەدا بۆ بەغداد چونکە سەدام هاوڕێ و پاڵپشتیەتی. هەروەها عێراق چاوگەی سەرەکی نەوتی ئوردنی بوو. بۆچوونی کەیسی وابوو کە ئوردن باشترین شوێنە بۆ ئیشە نهێنیەکانی ئەمریکا، لە بەرەوەی هاوسنووری عێراقە. لە حوزەیرانی 1982 کۆشکی سپی داوای کۆبوونەوەیەکی بۆ باسکردنی جەنگی عێراق-ئێران کرد. ڕای زۆرینە لەو کۆبوونەوەیەدا وابوو، ئەگەر واشنتۆن دەیەوێ لە بەردەم سەرکەوتنەکانی ئێراندا بوەستێ، پێویستە ئەو وێنە فۆتۆگرافییە ئیستیخباراتیانە کە مانگە دەستکردەکانی ئەمریکا لە بەرەکانی جەنگدا دەیگرن، بنێرێت بۆ سەدام. دوای سێ هەفتە ئەم وێنانە بە دەستی مەلیک حوسێن گەیشتە بەغا. بۆیە ئەمریکا بۆ گواستنەوە و گەیاندنی ئەو زانیاریانە مەلیک حوسێنی بەکاردێنا تا دڵنیا بێ کە ون نابێت و نادزرێت. لە 17 ی کانوونی 1983 دا دۆناڵد ڕامسفێڵدی نێردراوی سەرۆک ڕیگان بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست گەیشتە بەغداد و نامەیەکی دەستنووسی ڕیگانی بە سەدام دا. کە تیایدا داوای گەڕانەوەی پەیوەندی دیبلۆماسی و دەورکردنەوەی کاری سەربازی دەکرد لەگەڵ بەغا. تەیکر لەگەڵ ڕامسفێڵدا هاتبوو بۆ بەغدا و ڕوونی کردەوە کە ئەم نامەیە بووە هۆی لایەنگری تەواوی ئەمریکا بۆ عێراق. لە ساتی جەنگی ئێران-عێراقدا لەلایەن ئەمریکاوە بانگی. ئەکزیم یا ببورن بانکی ئەگزیم تەرخان کرابوو بۆ یارمەتیدانی عێراق. لە بەهاری 1984 دا فشاری خرایە سەر کە بڕی 500 ملیۆن دۆلار دابین بکا بۆ ڕاکێشانی بۆری نەوت بۆ عەقەبە کە ڕۆژانە یەک ملیۆن بەرمیل نەوتی دەگواستەوە ئوردن و لەوێشەوە بۆ دەریای سوور. تا ئێران نەتوانێ ناردنی نەوتی عێراق پەک بخات. چونکە هەڕەشەی لێدانی بەندەری هورمزی دەکرد. دواتر کۆمپانیای بتیشڵ. لە کالیفۆرنیا جێبەجێکردنی ئەم پرۆژەی گرتە ئەستۆی خۆی. سەدام ڕەزامەندی خۆی دەربڕی لەسەر پرۆژەکە بە مەرجێک ئەمریکا گەرەنتی بداتێ کە ئیسرائیل هێرش ناکاتە سەر ئەو هێڵە، چونکە هێڵەکە بە ناو خاکی ئوردندا دەچێت کە تەنها چەند کیلۆمەترێک لە ئیسرائیلەوە دوورە. لە شوباتی 1984 لە دانیشتنێکی نێوان تاریق عەزیز و ڕێچارد مێرڤی یارمەتیدەری وەزارەتی دەرەوەی ئەمریکادا لە بەغداد، عەزیز ڕایگەیاند کە سەدام جەخت دەکا لەسەر ئەوەی کە دەبێت ئەمریکا ڕاستەوخۆ دەستوەربدا لەم پرۆژەیەدا ئەگەر نا ئەوا عێراق پرۆژەکە هەڵدەوەشێنێتەوە و هەروەها بانکی کزیمیش نەیار بوو بەوەی ئەمریکا قەرزی زیاتر بداتە عێراق. لەبەرئەوە دەترسا عێراق نەتوانێ قەرزەکان ببژێرێت. ئەمەش کێشەی دووەم بوو کە ڕووبەڕووی واشنتۆن دەبووەوە. سکرتێرەکەی شوڵتز لە وەزارەتی دەرەوەدا لە دوانزەی حوزەیرانی 1984 دا یاداشتنامەیەکی نهێنی نارد بۆ دۆناڵد گرینگی یا ببورن بۆ دۆناڵد گریکی کۆنە لێپرسراوی سی ئای ئەی و ڕاوێژکاری بۆش بۆ ئاسایشی نەتەوەیی کە دوو پاشکۆی لە خۆ گرتبوو. یەکەمیان لە بارەی هێڵە نەوتەکەی عێڕاقەوە بوو، دووەمیان خاڵە پشتگیرییەکانی جۆرج بۆشی تیابوو کە داوای لە سەرۆکی بانک دەکرد یارمەتی پرۆژەکە بدات. یاداشتنامەکە وای نیشان دەدا کە نرخی پرۆژەکە بە بلیۆنێک دۆلار دەگات، هەروەها ئەو داواکاریەی عێڕاق و ئوردونیشی خستبووە ڕوو کە لە بیتشڵ کردبوویان. دەبێت 25 ی حوزەیران دواکات بێ بۆ بەشداریکردنی تایبەتی و ڕەسمی ئەمریکا. هەروەها موزەککەرەکە پیشانی دەدا کە ئەم پرۆژەیە خۆی لە خۆیدا تاقیکردنەوەیەکی سیاسی ئەمریکایە بەرامبەر عێراق. جۆرج بۆش لەوەپێش پشتگیری یارمەتیدانی نهێنی سەربازی بۆ عێراق کردبوو. پەیوەندییەکانی نێوان واشنتن و سەرۆکی عێراق گەلێک گەرم و خۆش بوو لە سەر هەردوو ئاستی نهێنی و ڕەسمی. سەدام دەولییەن بە لە یاسا دەرچوو دەژمێررا. بەڵام لەبەرئەوەی کۆشکی سپی بەرژەوەندی خۆی لەگەڵیدا دیاریکردبوو، بۆیە ئاسایی بوو ئەمریکا واز لە هەمووی بهێنێت و پەیوەندی دیبلۆماسی لەگەڵ عێراقدا بکاتەوە و لە ڕۆژی 26 ی تشرینی دووەمی 1984 کە ڕۆژی پەیوەندی ڕەسمی نێوان ئەمریکا و عێراقە، سەرۆک ڕێگان لە پێشوازی لە تاریق عەزیزی وەزیری دەرەوەی عێراق کرد وەکو تەعبیرێک لە دۆستایەتی نێوان ئەمریکا و عێراق. هەروەها لە بەهاری 1985 دا لە وەزارەتی دەرەوەدا نووسینگەیەکی تایبەت دامەزرا بۆ بەڕێوەبردنی سیاسەتی وڵاتە یەکگرتووەکان لە ماوەی جەنگی عێراق ئێراندا. بەرپرسێک لە وەزارەتی دەرەوەی ئەمریکا بە بازرگانێکی ڕاگەیاند کە پەیوەندییان لەگەڵ عێراقدا زۆر زۆر باشە. ئیتر دوای ئەوە بەغا بوو بە شەریکێکی ڕەسمی بۆ ئەمریکا و و سەدامیش هەرچەندە هەلی بۆ هەڵکەوتایە داواکارییەکانی لەسەر ڕێگان قورستر دەکرد. کۆمەڵێک کە پێکهاتبوون لە گەورە لێپرساوانی ئاسایشی نەتەوەیی پەنتاگۆن و وەزارەتی دەرەوە و سی ئای ئەی لە 23 ی تەمووزی 1988 دا لە کۆشکی سپی کۆبوونەوەیەکیان بەست بۆ گفتوگۆکردنی یارمەتیدانی ئەمریکا بۆ عێراق. خشتەی کارەکانی ئەم کۆبوونەوەیە لەسەر داواکاری باڵوێزخانەی ئەمەریکا لە بەغداد بۆ چۆنیەتی گواستنەوەی چەکە ئەمریکییەکان لە ئوردنەوە بۆ عێراق بوو. دوای ئەو کۆبوونەوەیە ڕیشار مێرڤی بروسکەی لێدا بۆ باڵوێزی ئەمریکا لە بەغدا وتی لە بارەی چەک ناردن بۆ عێراق کۆتی زۆری لەسەرە و هەر ئیشێکی لەم جۆرەش ئاگاداری کۆنگرێسی دەبێت. بەمەش کارەکە ئاشکرا دەبێت و ئابڕووچوونی لە دوایە. هەرچەندە پسپۆران لە واشنتۆن لەو باوەڕەدان کە ئەم چەکانە کاریگەریەکی ئەوتۆی نییە لەسەر جەنگەکە بە شێوەیەکی گشتی، بەڵام ئامادەبووانی ئامادەبووانی کۆبوونەوەکە بێدەنگ نەبوون لە دەستنیشانکردنی ڕێگەی تر بۆ یارمەتیدانی عێراق. لە سەرەتای ئەو ساڵەدا ئێرانییەکان هێرشەکانیان دەستیپێکرد. ئەم هێرشانە بارودۆخی سەربازی عێراقی تێکدا، جەنگەکە بە ئاشکرا بەرەو گڕ بەرەو بەرەو ببورن گڕگرتن دەچوو. لەولاشەوە وەکالەتی ئیستیخباراتی مەرکەزی زۆر دڵگران بوو بەوەی سەدام پشتی بەو زانیاری و ئامۆژگاریە نهێنیانەیان نەبەستووە کە بۆیان ناردبوو. وا دەچوو سەدام حەز نەکا وەڵامی ئەم هێرشانە بە مووشەکە ئاسمانیەکانی بداتەوە بۆ ڕاگرتنی توانای سەربازی خۆی. لەو کۆبوونەوەیەدا بە کۆی دەنگ بڕیار درا سوود لە تواناکانی جۆرج بۆش وەربگیرێ. ئەوەش گرنگترین بڕیار بوو کە لەو کۆبوونەوەیەی کۆشکی سپیدا درا. چونکە بۆش خەریکی گەشتێک بوو بۆ چەند وڵاتێکی ڕۆژهەڵاتی ناوەڕاست لەوانەش ئوردن و میسڕ، داوا لە بۆش کرا داوا لە مەلیک مەلیک ببورن حوسێن و حوسنی موبارەک بکا کە ئامۆژگاریەکانی ئەمەریکا بە سەدام بگەیەنن بۆ ئەوەی هێزی ئاسمانی زیاتر بەکار بێنێت. بۆش لە چوار ی ئابی 1986 دا گەیشتە قاهیرە و داوای لە حوسنی موبارەک کرد بە سەدام بڵێ هێزی ئاسمانی بە شێوەیەکی باشتر دژی سەربازە ئێرانیەکان بەکار بێنێت. سەرۆکی میسری شەریکێکی ماقولی ئەمریکییەکان بوو، هەروەها هاوڕێیەکی دڵسۆزی سەدام و نێرەرێکی چاکی چەکیش بوو بۆی. چونکە موبارەک زۆر پێویستی بە نەوت و پارە و هاوپەیمانی سیاسی بوو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. موبارەک لە ساڵانی هەشتاکاندا نزیکەی بڕی سێ ملیۆن و نیو دۆلاری موشەکی بە سەدام فرۆشت، بەڵام تا ئێستاش سەدام ئەو قەرزەی میسری نەبژاردووە. موبارەک و ئەندامانی حکوومەتەکەی لە ساڵی 1984 دا ڕازی بوون هاوکاری عێراق بکەن لە پرۆژەی کۆندۆری دوو کە بەرنامەیەکی نهێنی دروستکردنی مووشەکی بالیستی بوو بە هێزی ئەتۆمی. موبارەک ناوەندێک بوو بۆ فرۆشتنی چەک بە عێراق. کەناڵێک بوو بۆ گواستنەوەی تەکنۆلۆژیای چەکە ئەمریکییەکان بە نهێنی بۆ عێراق. دوای ئەوەی بوش نامە نهێنیەکانی دایە موبارەک بۆ سەدام، لە ناکاودا هێزە ئاسمانیەکانی عێراق بۆمبارانی خۆیان چڕتر کرد دژی ئێران. کاربەدەستێکی کۆشکی سپی ڕوونی کردەوە بە هاتنی ساڵی 1987 ئەمریکاییەکان لە بەرەکانی جەنگدا ئامۆژگاری تەکنیکی سەربازییان دەدایە عێراق. زۆر لە ئەفسەرە ئەمریکییەکان خۆیانیان لە بەرەکانی جەنگدا دەدیتەوە لەگەڵ سەربازە عێراقیەکاندا لە سنوورەکانی ئێران، تەنها ئەمریکییەکان نەبوون دەچوونە بەرەکانی جەنگ، بەڵکو بۆ کەسایەتییە سەربازیەکانی بەریتانیا و فەرەنساش هەبوو بچنە ئەو شوێنە. بەڵام ئەمریکییەکان لەلایەن خۆیانەوە زیاتر گرنگییان دەدا بە ستراتیژیەت و یاسای جەنگ و توانای ئەفسەرە عێراقیەکان. عێراق هەرچی زانیارییەکی پێویست بوایە پێیان دەدا. بەڵام تەنها کێشەیەک کە دەهاتە پێش بۆ ئەمریکییەکان، هەندێک جار موستەحیل بوو بتوانن هێڵەکانی پێشەوەی بەرەکانی جەنگ دیاری بکەن. ئەویش بەهۆی ئەو شەڕ و پێکدادانە کە ڕووی دەدا. بۆیە لە ئەنجامی ئەوەدا هەندێ جار هەندێک لە ئەفسەرە ئەمریکییەکان خۆیانیان لە ناوچەکانی ئێراندا دەدیتەوە. کاسێتی سێیەم لە پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر، دیوی یەکەم لە لاپەڕە 63 وە. هەندێک لە ئەفسەرە ئەمریکیەکان ئەمریکیەکان خۆیانیان لە ناوچەکانی ئێراندا دەدیتەوە. ئەمەریکا هەمیشە سوور بوو لەسەر ئەوەی جۆرە کەرەسەیەکی سەربازی بداتە عێراق، عێراق نەتوانێ خۆی دروستی بکات یان بە ئاسانی دەستی نەکەوێت. ئەوەی دوای ڕاوێژێکی زۆر لەگەڵ ئەفسەرە ئەمریکیەکاندا دەبوو کە لە عێراقدا بوون، ئەو کەرەستانەش بریتی بوون لە ئەدەواتی یەدەکی زۆر ورد و ئامێری ئەلکترۆنی و تەکنۆلۆژیای زۆر پێشکەوتوو. لە کانوونی دووەمی 1987 دا جەنگی ئێران-عێراق چووبووە ساڵی حەوتەمەوە. سەددام زۆر پێویستی بە یارمەتی بوو. پاش ئەوەی ئێرانییەکان هاتنە قووڵایی خاکی عێراقەوە، کەشتییە بێلایەنەکان زۆر جار دەکەوتنە بەر هێرشی ئاگری عێراق و ئێران. بۆیە ئەمریکا ئەمریکا ببورن گرنگییەکی تایبەتی دا بە کەشتییە کوێتییەکان. چونکە. کوەیت وڵاتێکی نەوتی دەوڵەمەند بوو، کێشەی گەورە لێپرسراوانی کوەیتیش پارێزگاری کردنی کەشتییە نەوتییەکانیان بوو لەلایەن مۆسکۆ یان واشنتۆنەوە. بەرپرسە ئەمریکییە پایەبەرزەکان لەوانە کاسپەر وانیبێرگەر و جۆرج شوڵتز و ولیام کرۆی سەرۆکی هەیئەی ئەرکانی هاوبەش لە ئازاری 1987 دا بڕیاریان دا پارێزگاری لە کەشتییە نەوتبەرە کوێتییەکان بکەن لە کەنداودا. دوای دوو مانگ لە 17 ئایاردا فڕۆکەیەکی جەنگی عێراق هێرشی کردە سەر فڕگەیەکی ئەمریکی بە ناوی ستارک و 37 نەفەر کە سەرنشینی بوون کوژران. بەڵام هەر زوو چاو لەم ڕووداوە قوچێنرا بەوەی کە بە هەڵە ڕوویداوە. لە ئەنجامی ئەم ڕووداوە بەغداد داوای لێبووردنی کرد و بەڵێنی دا قەرەبووی خێزانی کوژراوەکان بکا. ڕووداوی ستارک سەلماندی کە بارودۆخ وا دەگەیەنێ موجازەفەی زۆری تیا ڕووبدات. بۆیە سەرۆک ڕیگان بە ڕەسمی ڕایگەیاند وڵاتە یەکگرتووەکان ئاڵای دیکە لەسەر کەشتییە نەوتییەکانی کوێت بەرز دەکاتەوە، بەوەش ئوستولە ئەمریکییەکان دەتوانن شوێنیان بکەون. لە کابیتۆل هێل، بینای کۆنگرێس، ڕاگەیاندنی هەڵکردنی ئاڵای دیکە دەنگی ناڕەزایی بەرزکردەوە. هەندێک لە ئەندامانی کۆنگرێس داوایان کرد کە پەنا ببرێتە بەر یاسای دەسەڵاتە جەنگییەکان، واتە قانون السلطات الحربیە، ئەگەر ئەمریکا دەیەوێ ڕۆڵێکی بەرچاوی هەبێ لەم موغامەرە پڕ مەترسیەدا. کۆشکی سپی لە لای خۆیەوە ئەو بیرۆکەی ڕەفز کرد و ڕیچارد مێرڤی لە وەزارەتی دەرەوەدا ڕایگەیاند کە هەڵگرتنی ئاڵای زیاتر لە بەرەنگاری لە خۆکردن بەو لاوە هیچی تر نییە کە مەبەست تیایدا پارێزگاری ئازادی کەشتیەوانی و چوونی نەوتە. ئەمەش بەشێکە لە ستراتیژی گشتی. لەگەڵ ئەوەشدا مێرفی هۆشیاری دایە ئێران نەک عێراق بۆ هەر هێرشێک بکرێتە سەر ئاوگە سەر ئاوەکانی ئەمریکا ببورن بۆ هێر نەک عێراق بۆ هەر هێرشێک بکرێتە سەر سەر یانی بەرژەوەندیەکانی ئەمریکا لە ناوچەکەدا، ئەوا ئەمریکا ڕادەکێشێ بۆ بەشداریکردن لەو جەنگەی لە کەنداودا هەڵگیرساوە. هەندێک لە ئەندامانی کۆنگرێس ڕایانگەیاند، سوور دەبن لەسەر نووسینی داوەیەک لە دادگای فیدراڵی دژ بە سیاسەتی سەرۆک ڕیگان لە کەنداودا. تا سەرۆک ناچار بکەن ملکەچ بکا بۆ یاساکانی دەسەڵاتی جەنگی. بەڵام لە کۆتاییدا دەعواکە ڕەفزکرا و فرانک کارلۆسی ڕاوێژکاری ئاسایشی نەتەوەیی موزەکەرەیەکی نارد بۆ جۆرج شوڵتز و تیایدا داوای لێکرد لە نەتەوەیەکگرتووەکان ئەوپەڕی هەوڵبدا بۆ وەستاندنی جەنگی عێڕاق ئێران. لە موزەکەرەکەدا هاتبوو کە کۆنگرێس پشتگیری سیاسەتەکانی ئەمریکا ناکا لە کەنداودا. شۆڵتز نیویۆرکی بەجێهێشت بۆ بەشداریکردن لە گفتوگۆکانی ئەنجومەنی ئاسایش کە هەموو ئەندامان بە تێکڕا دەنگیاندا بۆ دەرکردنی بڕیارێک بۆ وەستانی جەنگ. هاوینی 1987 پڕ بوو لە هەوڵ و کۆششی دیبلۆماسی بۆ بەرقەرارکردنی ئاشتی و ڕووداوی سەربازی لە کەنداودا. سەبارەت بە ئەوروپا و سەدام، ئیتالیا هاتە ناو مەسەلەی بەرنامەی پڕ چەککردن و هاوکاریکردنی ناردنی چەک بۆ سەدام. هەردوو حکومەتی ئیتالیا و ئەمەریکا دڵخۆشن بەوە کە یەک بۆچوونیان هەیە لە بەرەنگاریکردنی ئیرهاب و بازرگانی بێ هۆشکەرەکان واتە مخدرات. تەنیا شتێک کە ڕۆژنامەکان لە ڕۆژی داهاتوودا باسیان نەکرد، ئەو باسە بوو کە لەسەر سەدام و شەڕی عێراق و ئێران کرا، کە پێنج ساڵ بوو هەڵگیرسابوو. کۆشکی سپی لەو کاتەدا بە ڕێکوپێکی ڕاپۆرتێکی ئیستخباریەتەکان و ڕاپۆرتە ئیستخباریاتیەکان لە بارەی جەنگەوە دەگەیشتە دەستی و بەردەوام سەرقاڵی چەک ناردن بوو بۆ عێراق بە نهێنی. کراکسی و ئەندریۆتی و ڕیگان سێقۆڵی باسی مەترسی داگیرکردنی عێراقیان دەکرد لە لایەن ئێرانەوە، بۆیە هەرسێ بە پێویستیان زانی هەوڵێک لەو بارەیەوە بدەن. ئەمریکیەکان دەیانزانی هیچ ئیشێکی ئاشکرایان بۆ ناکرێ بەهۆی سیاسەتە تایبەتیەکانی ئەمریکاوە کە لەسەر ناردنی چەک بۆ عێراق دایناوە، بۆیە هەوڵیاندا پشتگیری ڕۆما بکەن. ئەندریۆتیش لە ساڵی 1992 دا لە نووسینگەکەی خۆی لە ڕۆما. ڕاستی ئەم داواکاریەی دووپات کردەوە و ئەوەیشی ڕەت کردەوە کە دەستی هەبووبێ لەگەڵ مافیای سەقەلیەدا. هەروەها کاربەدەستێکی پایەبەرزیش لە کۆشکی سپی ڕاستی داواکاریەکەی دووپات کردەوە و ئیتالیەکان خۆیان یا خۆیانیان هاویشتە بەرەی عێراق بۆ بەدەستهێنانی بەرژەوەندی بازرگانی و ئامانجی پەیوەندار بە سیاسەتی دەرەوە. و ئیتالیا نێوانی خۆی لەگەڵ سەدامدا خۆش کرد و لەگەڵ فەڕەنسادا بەربەرەکانەی ڕۆڵی یەکەم نێرەری تەکنۆلۆژیا و چەکی ڕۆژئاوایی بۆ عێراق دەکرد. لە حەفتاکاندا ئیتالیا بەشداری لە پرۆژەی نەوەوی عێراقدا کرد کە ناسرابوو بە ئۆز ئیراک. هەروەها لە ساڵی 1988 یشدا گرێبەندێکی بە بەهای 50 ملیۆن دۆلار لەگەڵ عێراقدا ئیمزا کرد بۆ گواستنەوەی چوار تاقیگە بۆ دەزگای وزەی ئەتۆمی عێراق کە یەکێکیان بۆ خەستکردنەوەی بلۆتۆنیۆم بەکاردەهات. و ئەم تەکنەلۆژیایە پاڵپشتێکی بنەڕەتی بوو لە یارمەتیدانی سەدامدا بۆ بەهێزکردنی ئاواتەکانی لە بواری چەکی نەوەویدا. و لە ساڵی داهاتوودا ئیتالیەکان دەستیان دایە مەشقدانی سەد زانا و کرێکاری هونەری عێراقی لەسەر بەکارهێنانی ئامێرەکانی ئەو کارگەیە کە تیایدا ئیشیان دەکرد. کۆشکی سپی بۆ ئەم یارمەتیدانە هیچ ناڕەزاییەکی دەرنەبڕی. هەروەها شتێکی سەیریش نەبوو لە لای واشنتۆن کاتێک حکومەتی ئیتالیا لە 1980 گرێبەندێکی لەگەڵ سەدامدا مۆر کرد بە بەهای نزیکەی دوو ملیۆن دۆلار لە بەرامبەر دانی ئوستوولێکی دەریایی ئامادەکراوی بچووک بە عێراق. و ئەم سەفەقە گەورەیە بریتی بوو لە چوار فیرقاتە و شەش فڕۆکە و کەرەسەیەکی و هەروەها فڕۆکەیەکی پشتگیری و حەوزێکی عائیم. ئەو بانقە کە داوای لێکرا کە یارمەتی عێراق بدات بانکی کاری نیشتیمانی بوو کە دەزگایەکی حکوومی بوو لە 1983 بە ڕووکەش بۆ بەرژەوەندی کرێکاری ئیتالیا دامەزرابوو، لە 1980 ئەم بانقە ناوبانگی جۆراوجۆری بەسەردا بڕا. و بە شێوەیەکی تەواو خۆی خستە ناو سیاسەتی ئیتالیاوە و لەو کاتەدا بەوە ناسرابوو کە یەکێکە لەو بانکانەی وڵات کە ناوبانگە لە کاری تەزویر و گەندەڵیدا. لە 1984 ئیتالیا بایی 164 ملیۆن دۆلار فڕۆکەی جۆری ئاغۆستای بە عێراق فرۆشت، بەڵام ڕۆما پێویستی بە ڕەزامەندی ئەمریکا هەبوو چونکە فڕۆکەکان لەلایەن غۆستابڵەوە فرۆشرابوون، کە ئەویش بە ڕەزامەندی بیڵ نیکسترۆن لە وڵاتە یەکگرتووەکان دروستی کردبوو. بەڵام بە نیسبەت بانکی کاری نیشتمانی و عێڕاقەوە ئەوە دەزگای ئیستخباراتی ئەمریکا کەوتە بەدواداچوونی ئەو پەیوەندییە زیاد لە ئەندازەی نێوان بانکی ئیتالی و دەڵاڵەکانی سەدام. لە یەکێک لە ڕاپۆرتەکانی وەکالەتی ئیستخباراتی بەرگریدا هاتووە کە عێڕاق کە لقی بانکی لە باکووری ئیتالیا بەکارهێناوە بە دانی پارەی ئەو شەحنەیە بە بەغدا کە بریتی بوو لە نۆ ملیۆن مینی دژە مرۆڤ بە نرخی 225 ملیۆن دۆلار. کاتێک عێراق لە 1981 دا دەگەڕا بە دوای مین و یارمەتی دا ئەو کاربەدەستەی کڕیاری واتە موشتەریاتی سەدام هەوڵی دەدا لە یەک کاتدا لە بانکی کاری نیشتمانی و حکومەتی ئیتالیا نزیک بێتەوە تا وای لێهات لە ماوەی دە ساڵی داهاتوودا داواکاریەکان یەکسەر لە وەزارەتی بەرگری عێراقەوە دەنێرا بۆ باڵوێزخانەی ئیتالیا لە بەغا. ئەو مینانەی عێراق دەیەویست بیکڕێ بریتی بوون لە ئامێرێکی پلاستیکی بازنەیی تەقینەوەیی کە دەتوانرێ لە فڕۆکەوە بوەشێنرێت یان فڕێ دەدرێتە خوارەوە بەسەر بیاباندا بە ئاسانی لەگەڵ قاچ و پێیان پیانانیدا دەتەقێتەوە و کەسێکی بێلاق لە شوێنی خۆی بەجێ دەهێڵێت. لە بەهاری 1991 دا و دوای گەردەلوولی بیابان ئەم مینە بکوژانە بوونە سەرچاوەی ترسێکی زۆر گەورە بۆ وڵاتەیەکگرتووەکان و هێزە هاوپەیمانەکان کە لە نزیک سنوورەکانی باکووری عێراق مۆڵیان بەستبوو. بەڵام پیاوانی فریاکەوتنی نێودەوڵەتی زۆر بە زوویی سەرچاوەی مینەکانیان دەستنیشان کرد و کە کۆمپانیایەک بوو بە ناوی فالسیلا کە نیوەی هی پیاوێکی ئیتالی بوو بە ناوی جانی ئەگنیلی کە تا ئێستاش بە پاشای ئیتالیای بێ قاچ یا بێ تاج ببورن بەناوبانگە. ئەو نیوەکەی تریشی هی کۆمپانیای فیات بوو. بەڵام دووەمیان لە دواییدا ئەوەی ڕەتکردەوە کە هیچ ئاگایەکی لەو چەک ناردنە نهێنیە بووبێت بۆ عێراق. لە کاتێکدا سەدام کێشەی ئابووری هەبوو لە 1982 دا نزیکەی بلیۆنێک دۆلار لە بانقی کاری نیشتمانی ڕاکێشا. چونکە بەرهەمی عێراق لە نەوتی خاو دابەزی بۆ یەک لەسەر سێ. کاتێک سەدام سوپاکەی بە سنووری عێراق ئێراندا بڵاوکردەوە، دوای ئەوەش قازانجی نەوتی عێراق لە 28 بلیۆن دۆلارەوە لە 1980 دابەزی بۆ هەشت بلیۆن دۆلار لە 1983. زیندان و گرتووخانەکانی بەعس. زیندانیەکانی سەدامی دیکتاتۆر بەشێک بوون لەو جێگەی کە مرۆڤی کورد و عەرەب و تەواوی گەلانی عێراقی تێدا جینۆساید کراوە. جۆرەها شێوازی نامرۆڤانەی وەک کوشتن و ئەشکەنجە و خنکاندن و لەسێدارەدان ئەنجام دراوە، بە جۆرێک تەواوی زیندانیەکانی بەعس کە بە سەدان زیندانی بووە سەراپا و بەردەوام لە تەواوی تەمەنی بەعسدا بە بیانووی بێبناغەی جۆراوجۆر کورد و عەرەبیان تێدا لەبەین بردووە. زیندانیەکانی بەعس بەعس ببورن کە هیچ کات نەیدەهێشت ڕێکخراوەکانی مافی مرۆڤ سەردانی بکەن و چاویان پێی بکەوێ چونکە دوور بوون لە هەموو خزمەتگوزاریەکی تەندروستی و ئاو و ئاوەڕۆ و بێ خۆراک و کارەبا و پڕ لە جۆرەها میکرۆب و زیندەوەری زیان بەخش. هەمە چەشنە ئامێری سزادانیان تیادا بەکارهێناوە لە کێبڵ و کارەبا و بوتڵ و پلایس و گاز و سوتاندن بە ئوتو هەتا دوایی. ڕێکخراوی لێبوردنی نێودەوڵەتی دەربارەی تەنها زیندانی ئەبوغرێب دەڵێ، سەر بە زیندانی ناوەندی بووە لە ڕێگای دەزگای نهێنی تایبەتەوە بەڕێوە دەبرا و ڕێگایەکی چوونە ژوورەوەی تایبەتی هەبوو بە پاسەوانی زۆر پارێزگاری لێدەکرا زۆر بە توندی. لە ناو قاعەکانی زیندانەکەدا چوار تەوالێت هەبوو. زیندانی دەبوو لەوێدا دەموچاو و قاپی خواردنەکەی بشوات و سەرئاویش بکا. بەڵام ئاوێکی زۆر ساردیان بۆ دانابوون تا تووشی نەخۆشیان بکا. ڕۆژی سێ جار دەیانکردنە سەر ئاو، هەر جارەش لە یەک دوو دەقیقەدا دەبوو ئەو کارانە ئەنجام بدەن. مانگی دوو جاریش دە دەقیقە دەیانکردنە هەمان شوێن بۆ شۆرینی سەر و لاشەی. هەروەها دوو دوو زیندانیەکانیان دەکردە ناو ئاودەس و ئەگەر کەسێک لە مۆڵەتی خۆی دوابکەوتایە بە کێبڵ و زنجیر لێیان دەدان. و هەر کەسێکیش ئاوی زۆر سەرف بکردایە جارێکی تر چوونە سەر ئاویان لێ مەنع دەکرد. ڕۆژانەش لە سەعات حەوتی بەیانی تا یانزەی شەو خەو زۆر قەدەغە بوو. قسە کردن لەگەڵ کەسەکانی ناو قاعەکە قەدەغە بوو. لە زستان و هاویندا هۆکاری گەرم کردنەوە و فێنک کەرەوە نەبوو. هاوڵاتیەکی عێراقی بە ناوی عەبدولحەمید العەباسی ئەندامی حزبی دەعوەی ئیسلامی شیعە زیندانی بوو لە زیندانی قەسرولنیهایە لە کتێبی صفحات سوداء من بعث العراق دا دەڵێ کردمیانە ژوورێکی تاریکی سێ بە چواری بێ پەنجەرە سێ کورسی ئاسنی تێدا چەسپ کرابوو بە زەویەوە بە پشتی هەر کورسیەکەوە عامودێکی دوو مەتری پێوە بوو، لەسەر کورسیەکیان ئەڵقەیەکی ئاسنی پێوە بوو کە دەیانکردە ناو قەدی گیراوەکان و بەرز و نزم دەکرایەوە، بەڵام ئەڵقەکە زۆر تەسک بوو. لە هەمان ژووردا بۆری ئاو هەڵواسرابوو، قولاپی پێوە بوو، بە قولاپەکانیشەوە دوو حەپلی پێوە هەڵواسرابوو. لەسەر کورسی دووەمیان پلاستیکی لەسەر بوو کە ڕەبت بوو بە کێبڵی کارەباوە و بەسترابوو بەو دوو حەبلی قولابەکانەوە. دیوارەکانی ژوورەکە شاسوارێکی زۆری لە لەش و خوێنی پێوە بوو. لە ژوورەکەدا هیچ شوێنێکی هەواگۆڕکێی نەبوو. پاشان ژووری ئینفرادیان تەنها 75 سانتیمەتر بەرز بوو. بە دەرگایەکی ئاسنین لە دەرەوە دادەخرا. بە سەقفی ژوورەکانەوە گڵۆپێکی پێوە کرابوو، بەڵام کارەبای نەدەخرایە سەر. لەبەر خۆکوشتن. ئەو ژوورە تەنهاییانەی کە هەیانبوو یەک ئینسانی دەگرت، بەڵام زۆر کات دوو سێ کەسیان تێدەکرد. دەڵێت ئەو قاعەی ئەو قاعەیەی ئێمە چەند بەشێک بوو هەر بەشەی 42 ژووری ئینفرادی تێدا بوو تەنها سەعات دەی بەیانی دەیانهێشت بچینە سەر ئاو لە ماوەی 24 سەعاتدا. ئەو زیندانانەی کە لە بەڵگەنامەکانی مافی مرۆڤدا هاتوون، مافی مرۆڤ تیایدا پێشێل کراوە. زیندانی ئەبوغرێب، ناوچەی ئەبوغرێب لە بەغا درێژیەکەی دە کیلۆمەترە دابەشکراوە بۆ ئەم بەشانە. موقف، خەفیفە، ثەقیلە، بەشی ئیعدامات، قەسری نیهایە لە بەغا، الفضلیە لە بەغا ئەمیش دابەش بووە بۆ، بەشی یاسایی، بەشی سیاسی، قەسری مالح لە بەغا، بەڕێوبەرێتی ئەمنی عامە لە بەغا، پۆلی یەکەم پۆلی مکافحەی چالاکی شیوعی، پۆلی دووەم پۆلی مکافحەی چالاکی قەومی، پۆلی سێیەم پۆلی مکافحەی چالاکی کوردی، پۆلی چوارەم پۆلی مکافحەی چالاکی ئیسلامی. زیندانی ڕەقەم یەک موعەسکەر ڕەشید. زیندانی ڕەقەم سێ زەعفەرانیە. زیندانی زەعفەرانیە بۆ ئافرەتان. زیندانی بەعقوبە. زیندانی نوگرە سەلمانی ڕامیاری. زیندانی حیلەی گەورە. زیندانی الثولی الرابعە وزارە الدفاع بغداد. موقف الحارثیە العسکری بغداد. گرتووخانەی الرجبیە. گرتووخانەی العطیشی للتعذیب کەربەلا. زیندانی حی العباس کەربەلا. ئەمنی کوفە نەجەف. گرتووخانەی ئەمنی نەجەف نەجەف. گرتووخانەی ئەمنی حلە. زیندانی الطهمازیە حلە. گرتووخانەی مەحاویل حلە. گرتووخانەی عوتەیلە الجسر کاظمیە بوستان الخاتون. گرتووخانەی ئەمنی کاظمیە کاظمیە ساحەی زەهرا. شرطە الکاظمیە گرتووخانەی المخابرات بابی بەغداد کەربەلا. زیندانی عەین زالە موسڵ. گرتووخانەی سنجار موسڵ. گرتووخانەی ئەمنی موسڵ موسڵ. زیندانی الغزلانی عەسکەری موسڵ. گرتووخانەی ئەمنی العمارە. گرتووخانەی خەیالە لە عەمارە. زیندانی عەین التەمر لە کەربەلا. زیندانی الخیضر کەربەلا کەربەلا. زیندانی بەسرەی مەرکەزی بەسرە. گرتووخانەی ئەمنی زوبێر بەسرە. گرتووخانەی ئەمنی فاو بەسرە. گرتووخانەی بەڕێوبەرێتی ئەمنی بەسرە بەسرە. گرتووخانەی ئەمنی عەشتار بەسڕە. زیندانی شوعەیبەی عەسکەری بەسڕە. زیندانی بێجی تکریت. بەڕێوبەرایەتی ئەمنی بەلەد تکریت. بەڕێوبەرێتی ئەمنی تکریت تکریت. بەڕێوبەرێتی ئەمنی سامەڕا تکریت. زیندانی سوسێ سلێمانی زیندانی دوکان هەروا سلێمانی گرتووخانەی بنگرد سلێمانی گرتووخانەی چەمچەماڵ سلێمانی. بەڕێوبەرێتی ئەمنی ناسڕیە، گرتووخانەی ئەمنی سوق شیوخ ناسڕیە، گرتووخانەی ئەمنی قوڕنە لە بەسڕە، گرتووخانەی ئەمنی سەماوە لە موثەننا، گرتووخانەی ڕومەیثە لە موثەننا، گرتووخانەی ئەمنی شاتیە دیوانیە، گرتووخانەی ئەمنی دیوانیە دیوانیە. بەڕێوبەرێتی ئەمنی کووت، گرتووخانەی ئەمنی حەی و لە واسیت، گرتووخانەی کووتی مەرکەزی واسط، گرتووخانەی ئەمنی المجر الکبیر لە عەمارە. گرتووخانەی خانەقین لە دیالە، گرتووخانەی جەلەولا لە دیالە، زیندانی بەعقوبە دیالە، زیندانی کەرکووکی مەرکەزی لە کەرکووک، گرتووخانەی ئەمنی کەرکووک کەرکووک. گرتووخانەی ئەمنی دووزخورماتوو تکریت، زیندانی هەولێر هەولێر، گرتووخانەی ئەمنی هەولێر، زیندانی قەڵا لە هەولێر، بەڕێوبەرێتی ئەمنی دهۆک، زیندانی ڕەمادی لە ئەنبار. ڕێگاکانی ئازار و ئەشکەنجەی زیندانی. لێدان لە تەواوی جەستەی مرۆڤ بە تایبەتی سەر و عەموودی فەقەری و دەموچاو و بنی پێ و جومگەکانی دەست. سەر و ژێر ئینسانیان هەڵدەواسی و لە بنی پێوە لێیان دەدا، دواتر ژوورەکەیان پڕ دەکرد لە ئاووخوێی زۆر گەرم، پاشان دایاندەگرت و ناچاریان دەکرد بە ژوورەکەدا بگەڕێت بە پێی پەتی. شتێکیان بەکار دەهێنا بۆ گوشینی مێشک و دەیانکردە سەرت و بە چوار جەلاد توندیان دەکرد. هەردوو چاویان بۆ ناوە بە توندی دەگوشیت. هەردوو دەستیان لە دواوە کۆت دەکردی و بە ڕاست و چەپدا هەڵیاندەواسیت بە سەقفی ژوورەکەدا بۆ ماوەی چەندین سەعات لێیان دەدایت بەو جۆرەش. یان بە قاچ هەڵیاندەواسیت و ماوە ماوە دەهاتن جەلادەکان لێیان دەدایت. کارەبایان دەدا لە شوێنە هەستیار و ناسکەکانی لاشە. دەیانخستیتە ناو ئاوێک کە تەزووی کارەبا خرابووە سەری. لاشەیان دەسووتاندیت بە کارەبا یا گازی سوتێنەر یان بە ئوتوو یان بە پارچە ئاسنی سوورەوکراو. لەسەر کورسی کارەبایی جۆرەها ئەشکەنجەیان دەدایت. نەیان دەهێشتی ماوەیەکی زۆر بڕۆیتە تەوالێت. ترساندن و هەڕەشە لێکردنی بەردەوام بە ئیعدام و کوشتن. هەڕەشەی دەستدرێژی سێکسیان لێدەکردی یان کارەبایان دەدا لە کۆمی ئینسان یان بتڵ. دەستیان دەبڕیت لوتیان کون دەکردی یا گوێیان دەبڕیت یا دەموچاویان دەشێواندی. ناچاریان دەکردی لێدان و ئەشکەنجەی زیندانیە هاوەڵەکانت ببینی. 50 بۆ لە سا چلی خوێنی زیندانیەکانیان دەردەهێنا بە ڕێگایەکی خێرا تا ئینسانەکە بمرێت. هەڕەشەی هەتککردنی خێزان و و هەروەها ئەوانی تر. ناوی زیندانە زانراوەکانی سەدام. ئەمە ناوی ئەو گرتووخانە و زیندانانەیە کە سەدامی تاوانکار و دڕندە ڕۆژانە خەڵکی بێ دیفاعی تیا ئەشکەنجە داوە و لە بەینی بردووە. ئەم ناوانەی خوارەوە ئەوانەن کە دەستی ڕێکخراوی مافی مرۆڤی عێراق کەوتوون. هەزاران جێگای تری ئەشکەنجەدان و کوشتنی تریش هەبووە کەس نەیزانیوە. بە پێی هەندێک ئامار 3 ملیۆن مرۆڤ لە کورد و عەرەب و نەتەوەکانی تر بە سوننە و شیعەوە بە دەستی سەدام و دارودەستەکەی کوژراون و بێ سەروشوێن کراون. زیندانەکانی ئەبو غرێب لەسەر ڕێگای بەغدا فەلوجە، زیندانی فوزەیلیە بەغدا، گرتووخانەی مودیریەی ئەمنی عامە کەڕادەی شەرقی بەغدا، گرتووخانەی مودیریەی ئەمنی بەغا شارع 52 کەڕادە بەغا، زیندانی موعەسکەر ڕەشید بەغا، زیندانی موعەسکەری تاجی بەغدا. زیندانی زەعفەرانیە بۆ ئافرەتان، زەعفەرانیە بەغا، زیندانی زەعفەرانیە بۆ پیاوان، زیندانی شوعبەی ڕابیعە وەزارەتی دیفاع بەغا، مەوقفی حارسیەی عەسکەری بەغا، گرتووخانەی ڕەجەبیە قورب ڕەجەبیە بەغا، گرتووخانەی ئەمنی ڕەسافە بەغا، گرتووخانەی ئەمنی کازمیە ساحەی زەهرا مەدینەی کازمیە بەغا، گرتووخانەی ئەمنی عەتیفیە جسر بوستان خاتوون مەدینە کازمیە بەغا. گرتووخانەی ڕاشدیە بەغا. گرتووخانەی ئەمنی مەدینەی حوڕیەی یەکەم مدینە الحریە بەغدا. گرتووخانەی ئەمنی مەدینەی حوڕیەی دووەم مدینە حوڕیە بەغا. گرتووخانەی ئەمنی مدیری مدینە سەورە. گرتووخانەی صلیخ بەغداد سبع ابکار. گرتووخانەی سەلمان پاک سەلمان پاک بەغا. گرتووخانەی سەید محەمەد ناوچەی سەید محەمەد بەغا. گرتووخانەی ئەمنی دۆڕە دۆڕە بەغا. گرتووخانەی ئەمنی شوعلە شوعلە. گرتووخانەی حەی العدل بەغا. گرتووخانەی پۆلیسی سەرای بەغا. گرتووخانەی تارمیە بەغا. گرتووخانەی بەغدای جەدیدە بەغا. گرتووخانەی حەرەس جمهوری لە زۆربەی ناوچەکان بەغا. گرتووخانەکانی جەیش شەعبی لە زۆربەی ناوچەکان بەغدا. گرتووخانەکانی جیهازی ئەمنی سەدامی خاص بەغا. گرتووخانەکانی ئیستیخباراتی عەسکەری لە زۆربەی ناوچەکان لە بەغا. گرتووخانەی مودیریەی جنسیەی عامە بەغدا. گرتووخانەی دایرەی ئینضیباتی عامە بەغدا. زیندانی مەحموودیە مەحموودیە بابل. گرتووخانەی ئەمنی یوسفیە یوسفیە پارێزگای بابل. گرتووخانەی ئەمنی موسەیەب موسەیەب پارێزگای بابل. گرتووخانەی مەحاویل مەحاویل بابل. گرتووخانەی سەددەی هندیە سەددەی هندیە پارێزگای بابل. گرتووخانەی ئەسکەندەریە ئەسکەندەریە بابل. گرتووخانەی مەدەحتیە پارێزگای بابل. گرتووخانەی هاشمیە هاشمیە پارێزگای بابل. گرتووخانەی حەمزە حەمزە بابل. گرتووخانەی قاسم بابل. گرتووخانەی کفل پارێزگای بابل. گرتووخانەی ئەمنی طوەیریج بابل. زیندانی حیلەی گەورە بابل مەشهەد حیلە پارێزگای بابل. گرتووخانەی ئەمنی حیلە بابل. زیندانی طهمازیە بابل. گرتووخانەی کوفە نەجەف. گرتووخانەی ئەمنی نەجەف نەجەف. زیندانی نەجەف نەجەف. زیندانی کومەیل لە ژێر زەویایە لە نەجەف. گرتووخانەی خانی موسەلا لە نەجەف. گرتووخانەی ئوم قڕوون نەجەف. گرتووخانەی حەی سەعد نەجەف. گرتووخانەی واقیسە نەجەف. گرتووخانەی بیئری نیسف نەجەف. گرتووخانەی سوکەر نەجەف. گرتووخانەی سەحن مەرکەزی نەجەف نەجەف. گرتووخانەی عوتەیشی کەربەلا. زیندانی حەی عەباس حەی عەباسی حەی عەباسی کەربەلا. گرتووخانەی بەحری ملح کەربەلا. گرتووخانەی ڕەزازە کەربەلا. گرتووخانەی سەید محەمەد کەربەلا. گرتووخانەی خانی نەخیلە کەربەلا. گرتووخانەی موخابەرات پارێزگای کەربەلا. زیندانی خەیضر کەربەلا. زیندانی عەین تەمر کەربەلا. زیندانی دیوانیە قادسیە. زیندانی شامیە قادسیە. گرتووخانەی ئەمنی دیوانیە قادسیە. گرتووخانەی شامیە قادسیە. گرتووخانەی شەنافیە قادسیە. گرتووخانەی سەید عەباس قادسیە. زیندانی قەلعە قەڵای بچووک قادسیە. زیندانی ڕەواشد قادسیە. زیندانی عەفەک قادسیە. گرتووخانەی قەڵای. مەجنوونە، پارێزگای قادسیە. گرتووخانەی ئەبو طوبەیخ، پارێزگای قادسیە. زیندانی سەماوە، پارێزگای موثەننا. زیندانی ڕومەیثە، موثەننا. گرتووخانەی حافظ و موثەننا. گرتووخانەی جیتات، پارێزگای موثەننا. گرتووخانەی قەسیر، پارێزگای موثەننا. گرتووخانەی حەمدانیە، موثەننا. زیندانی نوگرەت سەلمان، مەدینەت سەلمان، پارێزگای موثەننا. زیندانی سەماوە، لە ژێر زەویە، سەماوە، پارێزگای موثەننا. گرتووخانەی سنجار، پارێزگای موسڵ. گرتووخانەی ئیبەتیە، پارێزگای موثەننا. زیندانی کووتی مەرکەزی، واسیت. گرتووخانەی ئەمنی کووت، پارێزگای واسط. گرتووخانەی ئەمنی حەی، واسط. گرتووخانەی نوعمانیە، واسط. گرتووخانەی بەدرە، واسیط. گرتووخانەی عەزیزیە، واسط. گرتووخانەی سوێرە، واسط. گرتووخانەی جەسان، واسط. زیندانی عەمارەی مەرکەزی، میسان. گرتووخانەی ئەمنی عەمارە، پارێزگای میسان. گرتووخانەی ئەمنی مەجەڕی کەبیر، پارێزگای میسان. گرتووخانەی عەلی غەربی، پارێزگای میسان. زیندانی بنگرد، سلێمانی. گرتووخانەی قەڵای ساڵح، پارێزگای میسان. گرتووخانەی عوزێر، پارێزگای میسان. گرتووخانەی کەحلا، میسان. گرتووخانەی حیلفایەب، میسان. گرتووخانەی گەیارە، میسان. گرتووخانەی ئەمنی ناسریە، ذی قار. زیندانی ناسریەی مەرکەزی، ذی قار. گرتووخانەی قەلعەت سوکەر، ذی قار. گرتووخانەی ئەمنی سوقی شیوخ، ذی قار. گرتووخانەی ڕوفاعی، ذی قار. گرتووخانەی شەترە، ذی قار. گرتووخانەی جیبایش، ذی قار. گرتووخانەی حاجی یاسین، ذی قار. گرتووخانەی بەتحا، ذی قار. گرتووخانەی تەلەعفەر، موسل. گرتووخانەی خەزەر، ذی قار. گرتووخانەی غوبیشییە، پارێزگاری یا پارێزگای ذی قار. زیندانی بەسڕەی مەرکەزی، بەسڕە. گرتووخانەی ئەمنی بەسڕە، پارێزگای بەسڕە. گرتووخانەی قوڕنە، بەسڕە. گرتووخانەی جیبایش، بەسڕە. زیندانی هاریثە، بەسڕە. گرتووخانەی ئەبو خەسیب، بەسڕە. زیندانی زوبێر، بەسڕە. گرتووخانەی ئەمنی زوبێر، بەسڕە. گرتووخانەی فاو، بەسڕە. گرتووخانەی کووت زەین، بەسڕە. گرتووخانەی ئوم قەسر، پارێزگای بەسڕە. زیندانی ڕومەیلە، بەسڕە. گرتووخانەی عەشتار، بەسڕە. گرتووخانەی شەلەمچە، بەسڕە. زیندانی شوعەیبەی عەسکەری، پارێزگاری بەسڕە. زیندانی بەعقوبە، پارێزگای بەسڕە، ببورن، زیندانی بەعقوبە، دیالە. گرتووخانەی خان بەنی سەعد، دیالە. گرتووخانەی میقدادیە، دیالە. زیندانی مەندەلی، دیالە. زیندانی خانەقین، دیالە. گرتووخانەی جەلەولا، دیالە. گرتووخانەی خاس، دیالە. گرتووخانەی جەدیدە شەت، پارێزگای دیالە. زیندانی سامەڕا، سڵاحەدین. گرتووخانەی ئەمنی سامەڕا، سڵاحەدین. گرتووخانەی ئەمنی بێجی، پارێزگای سڵاحەدین. زیندانی بێجی، سڵاحەدین. گرتووخانەی ئەمنی تکریت، سڵاحەدین. گرتووخانەی خاسە لە تکریت، پارێزگاری پارێزگای سڵاحەدین. گرتووخانەی بەلەد، پارێزگای سڵاحەدین. گرتووخانەی بوحەیرەی سەرسار، سڵاحەدین. زیندانی ڕەممادی، ئەنبار. گرتووخانەی ئەمنی ڕەممادی، ئەنبار. گرتووخانەی فەلوجە، ئەنبار. گرتووخانەی ئەمنی حەبانیە، ئەنبار. گرتووخانەی موعەسکەری حەبانیە، ئەنبار. گرتووخانەی ئەمنی عانە، ئەنبار. گرتووخانەی قائیم، ئەنبار. گرتووخانەی ڕوتبە، پارێزگای ئەنبار. زیندانی کەرکووکی مەرکەزی، پارێزگای کەرکووک. گرتووخانەی ئەمنی کەرکووک، پارێزگای کەرکووک. گرتووخانەی ئەمنی دووزخورماتوو، تکریت. گرتووخانەی کفری، پارێزگای دیالە. گرتووخانەکانی قوواتی ئیستخباراتی عەسکەری لە کەرکووک. گرتووخانەی چەمچەماڵ، پارێزگای سلێمانی. گرتووخانەی حەویجە، پارێزگای کەرکووک. کاسێتی سێیەم لە پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر، دیوی دووەم لە لاپەڕە 84 ەوە. گرتووخانەی مودیریەی شوڕتە لە کەرکووک، کەرکووک. زیندانی سلێمانی، سلێمانی. گرتووخانەی ئەمنی سلێمانی، پارێزگای سلێمانی. گرتووخانەی ئیستیخباراتی عەسکەری لە سلێمانی. گرتووخانەی هەڵەبجە، سلێمانی. گرتووخانەی قەڵادزە، سلێمانی. گرتووخانەی ڕانیە، سلێمانی. گرتووخانەی پێنجوێن، سلێمانی. زیندانی سوسێ، سلێمانی. زیندانی دوکان، سلێمانی. زیندانی هەولێری مەرکەزی، پارێزگای هەولێر. گرتووخانەی ئەمنی هەولێر، پارێزگای هەولێر. زیندانی قەڵا، پارێزگای هەولێر. گرتووخانەی ڕەواندوز، هەولێر. گرتووخانەی سەڵاحەدین، هەولێر. گرتووخانەی شەقڵاوە، هەولێر. گرتووخانەی حاجی ئۆمەران، هەولێر. زیندانی دهۆک، پارێزگای دهۆک. گرتووخانەی ئەمنی دهۆک، پارێزگای دهۆک. گرتووخانەی ئەمنی عەقرە، پارێزگای دهۆک. گرتووخانەی ئەمنی عەمادیە، دهۆک. گرتووخانەی ئەمنی زاخۆ، پارێزگای دهۆک. گرتووخانەکانی ئیستیخباراتی عەسکەری لە دهۆک. زیندانی موسڵی مەرکەزی، پارێزگای موسڵ. زیندانی غیزلانی عەسکەری، موسڵ. گرتووخانەی ئەمنی موسڵ، موسڵ. زیندانی عەیزالە، موسڵ. گرتووخانەی عەین سفنی، موسڵ. گرتووخانەی حەمام عەلیل، پارێزگای موسڵ. 195، گرتووخانەی حەضەر، پارێزگای موسڵ. تاوانەکانی سەدام. تاوانەکانی سەدام هەر بەوەوە نەوەستاوە ڕوو لە مرۆڤەکان بکا، بەڵکو تەواوی عێراق و زۆر وڵاتی تری دراوسێ و تەنانەت ژینگە و ئاژەڵیشی گرتۆتەوە. سەدام چەندین تاوانی جینۆسایدی ئەنجامداوە دژی گەلی کورد و گەلانی تری عێراق، بە دەستی خۆی لەناوی بردبن یا بە جەنگی نابەرابەری وێرانکاری و داگیرکاری ئێران و کوێت و کوردستان ئەنجامی دابێت. وڵاتی خستە ژێر قەرزێکی زۆر لە پێناو پڕچەککردنی خۆی و دەسەڵاتە ڕەشەکەی. تاوانی سەدام چۆن ڕووی لە کوردستان کرد، بە کیمیایی و جینۆساید بە ناوی ئەنفالەوە زیاتر لە 5000 دێهاتی وێران کرد و خەڵکەکەشی بە ناوی ئەنفالەوە زیندە بەچاڵ کرد. گەورەترین ناوچەی کشتوکاڵی کوردستانی کرد بە ناوچەی قەدەغە و حەرام. لە باشووری عێراقیش دەستیکرد بە بڕینەوە و لەناوبردنی ئەو داهاتە گەورە و بەنرخەی عێراق کە دارخورمایە. سەدام لە عێراقدا تەنها ئاواتی دروستکردن و کڕینی کارگە و مادەی کیمیاوی و بایۆلۆجی و چەکی کۆکژی قەدەغە کراو بوو. چونکە سەدام دەیگوت، ئەگەر خاوەنی چەک بی دەبیت بە خاوەنی شت و مەک و سامانیش. بۆیە چەک بەدەستەکانی وا فێر دەکرد ماڵی ئەو کەسانە تاڵان بکەن کە ئەنفالیان کردوون یان لە زیندان توندیان کردوون و بێ سەروشوێنیان کردوون. طعمە السعدی ئەندازیارێکی عێراقی دانیشتووی وڵاتی بەریتانیایە لە وتارێکیدا بە ناوی جرائم صدام ضد الشعب والوطن والبیئە دەڵێ، سەدام لە بنەڕەتەوە لەسەر بنەمای تاوان و دزی و کوشتن و تاڵانی کەسەکانی دەوروبەری پێگەیاندووە و لە خودی خۆیەوە بۆ تەواوی حوکمەکەی ڕەنگی داوەتەوە. لە کاتێکدا سوپا و سەربازی وڵات ئەرکی پارێزگاری میللەت و پاراستنیەتی لە دزی و دوژمن، بەڵام لە عێراقدا حکومەت و سوپا و ئەمن خۆیان دوژمن و دز و خراپەکاری یەکەم بوون بەرامبەر بە گەل. دەگێڕێتەوە دەڵێ ساڵەکانی 70 بۆ 1972 ئەندازیار بووم، کاری بەڵێندەرایەتی پرۆژەی ئاوەڕۆی مەندەلیمان گرتبوو، خەریکی بووین. پلەدارانی فرقەی چواری مودەڕەعەمان نزیک بوو، شەوانە سەربازەکانیان بە ئوتۆمبێلی زیلی سەربازی دەنارد بۆ دزینی ئەو بەردانەی لە کانە بەردەکانی دەربەندیخان و سلێمانییەوە کڕیبوومان. دەیان دزی و لەناو بارەگای فیرقەدا هەڵیان دەچنی و دەچوون دەیانفرۆشتەوە. ئەمە ئاساییترین شتێک بوو کە بەبێ لێپرسینەوە ئەنجامیان دەدا. سەدام و جینۆسایدی گەلی کورد. ڕێکخراوی چاودێری مافی مرۆڤ خۆرهەڵاتی ناوەڕاست واتە هیومان هیومان ڕایتس وۆچ میدڵ ئێست ماوەی سێ ساڵ خەریکی دیراسەی ئەو بەڵگەنامانە بوون کە لە 1999 بە ملیۆنەها دۆکۆمێنتی بینراو و بیستراو و نووسراو لە ڕاپەڕینی کورداندا کەوتە دەست کورد و دواتر گوێزرانەوە بۆ وڵاتەیەکگرتووەکانی ئەمەریکا. قەبارەی ئەو بەڵگەنامانەش کە لەبەردەستی ئەم ڕێکخراوەدا بووە، 17 تەنی مەتری بەڵگەنامە بوون. لە ساڵی 1995 دا کتێبێکی لەسەر بڵاوکردەوە بە ناوی عێراق و تاوانی جینۆساید، شاڵاوی ئەنفال دژی کورد. لەم کتێبەدا بەڵگەی تەواو خراوەتە پێش چاوی دونیا کە سەدام تاوانی جینۆسایدی لە عێراقدا پیادە کردووە و داوای ئەوە دەکا کە تاوانبارانی بەعس بە سەدامەوە، بەڵێ بە سەدامەوە. وەک تاوانباری جەنگ دادگایی بکرێن. ئەم هەوڵە لە کاتێکدا بووە کە تەنها سێ شاری کوردستان ڕزگار کراوە، تەنها کەمێک لە بەڵگەنامەکان دەستخراون و زۆریش لەو بەڵگەنامانە فەوتاون. تاوانبار عەلی حەسەن مەجیدی ئامۆزای سەدام لە 29 ی مارسی 1987 تا ئەپریلی 1989 دەسەڵاتی سەدامی پێدرابوو لە کوردستان بۆ ئەنجامدانی شاڵاوەکانی ئەنفال و کیمیاباران و وێرانکردنی تەواوی گوندەکانی کوردستان. تەنها لەم شاڵاوانەدا ئەم ئەم دڕندایەتیانەیان ئەنجام داوە. تەنها لەم شاڵاوانەدا ئەم دڕندایەتیانەیان ئەنجام داوە. گوللە باران کردنی بە کۆمەڵ و سەرنگوم کردنی دەیان هەزار کەسی بێ بەرگری گوندنشینەکانی کوردستان، بە کارهێنانی چەکی کیمیایی بە شێوەیەکی بەرفراوان لەوانە گازی مۆستارد و ئەعساب و سارین، وێران کردنی تێکڕای 5000 گوند، ئەوەی کە لە دۆکۆمێنتەکانی سەدامدا هاتووە، بەم ناوانەش وەسف کراوە لە بەڵگەنامەکانی بەعسدا، سووتێنران، کاول کران، پاک کرانەوە. دەیان شوێنی گەورەی وەک قەزا و ناحیەش وێران کران. بە تێکڕایی ناوەندەکانی وەک خوێندنگە و مزگەوت و بیری ئاو و کارەبا و هەتا دوایی وێران کراوە بە دەستی بەعسی سەدام. بە تاڵان بردنی ماڵ و سامانی تەواوی خەڵکی ناوچە وێران کراوەکان. کردنی تەواوی ئەو ناوچە بەرفراوانەی کوردستان بە ناوچەی قەدەغەکراو و دەربەدەرکردن و کوشتن و بێسەروشوێنکردنی خەڵکەکەی. داڕوخانی تەواوی ژێرخانی کوردستان لە ڕێگەی وێرانکردنی تەواوی زەوی و زاری گوندەکان و کۆتاییهێنان بە کشتوکاڵ لە کوردستان. شاڵاوەکانی بەناو ئەنفالی بەعسیش بۆ سەر کوردستان بەم جۆرە دەستی پێکرد. ئەنفالی یەک پەلاماری سەرگەڵو و بەرگەڵو لە 23 ی فێبریوەری 16 ی مارسی 1988 هێرشی کیمیایی تیا بەکارهێنرا دژی شاری هەڵەبجە. ئەنفالی دوو ناوچەی قەرەداغی گرتەوە لە 22 ی مارس یەک ی ئەپریلی 1988 هێرشی کیمیایی تیا بەکارهێنرا دژی گوندی سێوسێنان. ئەنفالی سێ ناوچەی گەرمیانی گرتەوە، حەوت بۆ 20 ی ئەپریلی 1988. ئەنفالی چوار، دۆڵی زێی بچووکی گرتەوە، لە سێ ی هەشتی 1988 هێرشی کیمیایی تیا بەکارهێنرا دژی گۆپتەپە و عەسکەر. ئەنفالی پێنج و شەش و حەوت، دۆڵ و چیاکانی شەقڵاوە و ڕەواندزی گرتەوە، لە پانزە ی مای، 26 ی ئۆگەستی 1988 کە دەکاتە ناحیەکانی یا کە دەگاتە ناحیەکانی ڕەواندز و خەلیفان و حەریر. ناوی بەرپرسە تاوانبار و دەسەڵاتدارەکانی بەعس. بەعسیەکان ئەمە باوەڕیان بووە کاتێک لەگەڵ سەدام کەوتوونەتە گفتوگۆ وەک شاعیرێک دەڵێ، آمنت بالبعث ربا لا شریک له وبالعروبە دینا ما له شان. واتە باوەڕ ئەهێنم کە بەعس خوایە و هاوەڵی نییە و وە بە عەرەبایەتی کە دینە و هاوشێوەی نییە. بۆیە هیچ مۆڵەتێک نامێنێتەوە بۆ بەخشینی دەسەڵاتدارانی بەعس لە ئەندامێکی سەرەتایی حزبی بەعسەوە کە سەر بە موخابەرات و ئەمن یا هەر بەشێکی تری دەزگا سەرکوتکار و داپڵۆسێنەرەکانی بەعسی سەدام بووبێت. ئەمەی خوارەوەش ناوی زۆرێک لەو سەرکردە و بەرپرسە تاوانبارانەی حزبی بەعسی لە گۆڕنراوە، زۆر لەم ناوانە ناوی ئەندامانی باڵای تاوانکاری بەعسن لە کۆن و نوێدا بە پێی پیتەکانی، ئەلیف با جیم، زۆر لەوانە پلە و بەرپرسێتیان نەکراوە بە کوردی تا مانای خۆی ون نەکا. ئومێد مەدحەت موبارەک وەزیری تەندروستی، ئەحمەد حوسێن خضەیر السامەڕائی سەرۆکی دیوانی سەرۆکایەتی، ئەحمەد مورتەزا ئەحمەد الحەدیثی وەزیری گواستنەوە و گەیاندن، ئەحمەد ئیبراهیم حەماش پارێزگاری بەسڕە، ئەحمەد ڕەشید وەکیل وەزیر الصناعە. ئیحسان عەبدولڕەزاق عەبدولغەفور سەرۆکی یەکێتی پیشەسازییەکان، ضابط مخابرات. ئیبراهیم العەزاوی نوێنەری بەعس لە پورتوگال و بەڕێوبەری ماڵ و شتومەک و عەقاراتی سەدام. ئوسامە بەدرەدین نوێنەری بەعس لە صین. ئەکرەم الدوری بەڕێوبەری شوعبەی رعایە المصالح لە ئەمریکا، ضابطی مخابرات و بەرپرسی الشبکە التنظیمیە لنشطاء البعث. ئەحمەد العەزاوی نوێنەری بەعس لە بەڕازیل و بەڕێوبەری ئیستیسماراتی سەدام. ئەنوەر مەولود ذیبان نوێنەری بەعس لە لیبیا. ئەمیر الحلو سەرنووسەری گۆڤاری ئەلفبا. ئیسماعیل عوبێد ئەلحەمادی، بەڕێوبەری گشتی لە هەیئەی تەختیتی عولیا التابعە لدیوان الریاسە. ئەکرەم محەمەد عوسمان، بەڕێوبەری گشتی لە دیوانی سەرۆکایەتی. الحارث عەبدولحەمید، بەڕێوبەری مرکز البحوث النفسیە التابع لدیوان الریاسە. ئیتیحاد ساڵح مەهدی عەماش، بەڕێوبەری دایرەی کاروباری هونەری لە وەزارەتی تەندروستی. ئەلحەکەم حەسەن عەلی، پارێزگاری حلە. ئەکرەم عەبدولڕەزاق المەشهەدانی لیوا شوڕتە، جێگری بەڕێوبەری شوڕتەی عام للبحث والتطویر. ئەحمەد عەبدولڕەشید، پارێزگاری تکریت. ئەحمەد عەبدوڵڵا ساڵح، پارێزگاری الڕومادی. ئەیاد خەلیل زەکی پارێزگاری سەماوە، ئەحمەد محەمەد سەعید السکرتێر العام للحزب الدیموقراطی الکوردستانی، تنظیم بغداد. ئەحمەد حەسەن العوبێدی امین سڕ فی کەرکوک امین سڕ عفوا فرع کرکوک لحزب البعث. ئەشلاش ڕەزوقی امین سر شعبە الرازی لحزب البعث لە پارێزگای سەماوە. ئەحمەد شیهاب التکریتی بەڕێوبەری گشتی الشرکە العامە للبستنە والغابات. ثامر محەمەد سەلمان نوێنەری بەعس لە تایلاند. جاسم الرکابی بەڕێوبەری مەکتەب الامانە العامە القیادە القومیە لحزب البعث. حامد رجا شلاح لواء طیار قائد القوە الجویە. جەعفەر ضیاء جەعفەر سەرۆکی اللجنە الوطنیە لنقل التکنۆلۆجیا التابعە لدیوان الریاسە. جەمیل سەلمان ئەحمەد الجبوری سەرۆکی ئیتیحاد نیقابات العمال. جەبار مەزلوم الزوبێدی نوێنەری بەعس لە جەزایر. جەمال الدوری بەڕێوبەری گشتی لە دایرەی البعثات والعلاقات الثقافیە. حامد یوسف حەمادی وەزیری ڕۆشنبیری. حیکمەت العەزاوی جێگری سەرۆکی مەجلس الوزراء و وەزیری مالیە. حەمید سەعید هادی وەکیلی وەکیلی وەزیری ڕاگەیاندن و سەرۆکی مەجلیس ئومەناء بەیت الحیکمە. حامد ڕەشید ڕاوی جێگری سەرۆکی المجلس الوطنی. حارث الخیشالی بەڕێوبەری مەکتەب العلاقات الخارجیە لە قیادەی قوتری حزبی بەعس. حەمید شوکر الجبوری بەڕێوبەری الهیئە العامە للمناطق التجاریە الحرە. حەسەن مەجید سەفار نوێنەری بەعس لە بولغاریا. حەسیب عارف العوبەیدی بەڕێوبەری گشتی لە دائیرە سیاسیە لدیوان الریاسە. حیکمەت محەمەد عەبدوڵا نوێنەری بەعس لە ئیسپانیا. حەسەن عەبدولمونعیم الخەتاب سەرۆکی هەیئەی تەختیت. حەمید عوثمان سەبع لیواء شورتە بەڕێوبەری گشتی پۆلیس. حەمودی عەباس الحەمید بەڕێوبەری گشتی الشریکە العامە للادویە. حوسەین یەعقوب یوسف نەقیب الموعەلمین. خەلیل یاسین المەعموری سەرۆکی ئەمانەی مەجلیس وزەرا. خەزعەل جەبار اللعێبی یا العیبی وەکیل وەزیر الاوقاف والشئون الدینیە. خالص الاشعب عەمید مەرکەز التخطیط الحضری والاقلیمی. خالید رەسول عەقید روکن ئامر مەرکەز تەدریب ئەشبال سەدام فی بەغداد الرصافە. خضر عەبد عەون الجەنابی عەمید کولیە الطب بجامعە بەغداد. خەزعەل جفەیف الهزاع جێگری پارێزگای بەغدا. خالید خۆشناو ئەمین مەکتەب الثقافە الکوردیە بەغا. خالید العوبەیدی بەڕێوبەری گشتی مدینە الطب. داود القەیسی نەقیب الفنانین. داخل حەسەن جەریۆ سەرۆکی الجامعە التەکنۆلۆجیە. ڕیاض القەیسی وەکیل وەزیری دەرەوە. ڕەسوول عەبدولحوسەین سەوادی وەزیری ئاوەڕۆ. ڕەشید تەعان کاظم ئەندامی قیادەی قوتری حزبی بەعس و بەرپرسی ڕێکخستنەکانی پارێزگاری ئەنبار. ڕیاض عەبدولوەهاب عەبدولڕەزاق نوێنەری بەعس لە سریلانکا. ڕەحیم الشومەری بەڕێوبەری گشتی دائیرە المرافق السیاحیە. ڕیاض حامد الدەباغ سەرۆکی جامیعەی موستەنسریە. ڕیحاب تاها بەڕێوبەری ابحاث الاسلحە الجرثومیە پێشوو. ڕیاض الوەزیر بەڕێوبەری گشتی التخطیط العمرانی لە وەزارەت الداخلیە. رەعد حەماد شیهاب ئەندامی ئیتحاد کورە القدم و طیار مدنی خاص لریاسە الجمهوریە. ڕەحیم حەسەن مەعاریج بەڕێوبەری گشتی المصرف العقاری. رەعد الجمەیلی بەڕێوبەری گشتی الشرکە العامە. للمسح الجیۆلۆجی و التعدین. زوهێر سەعید عەبدولسەلام وەکیلی ئەقدەمی وەزیری تەندروستی، زیاد تاریق نوێنەری بەعس لە ئیتالیا، زوهێر ئیبراهیم العومەر نوێنەری بەعس لە باشووری ئەفریقیا، زوهەیر عەبدولغەفور یونس سەرۆکی ئیتیحاد الغرف التجاریە. سەعدون حومادی سەرۆکی مەجلسی وەتەنی. سوڵتان هاشم ئەحمەد فەریق ئەوەل ڕوکن وەزیری دیفاع. سەعدی طعمە عەباس وەزیری عەمەل و شئون الاجتماعیە. سەعد عەبدولمەجید الفەیسەڵ وەکیل الوەزیر الخارجیە. سەعدون عەلوان موسڵح وەکیلی وەزیری ناوخۆ. سالم حافظ مەهدی لیواء قائد قوات عاموریە. سامی سەعدون نوێنەری بەعس لە یوغسلاڤیا. سامی مەهدی سەرنووسەری ڕۆژنامەی ثەورە. سەمیر عەبدولعەزیز نەجم ئەندامی قیادەی قوتری حزبی بەعس بەرپرسی ڕێکخستنەکانی پارێزگاری دیالە. سەعدون الزوبەیدی نوێنەری بەعس لە ئەندۆنوسیا ضابط استخبارات. سەلوان کەمال جەمیل وەکیل وەزیری التعلیم العالی والبحث العلمی. سەعد قاسم حەموودی الامین العام لموئتەمەر القوی الشعبیە العربیە المشکل من قبل نظام صدام. ساجدە الموسوی مقررە لجنە حقوق الانسان فی المجلس الوطنی. سەمیر خەیری النعمە نوێنەری بەعس لە سویسرا و بەڕێوبەری ئیستیثماراتی سەدامی مالیە. سالم محەمەد الکوبەیسی سەرۆکی لیژنەی العلاقات العربیە والدولیە لە مەجلسی وەتەنی. سەعید حەمید ماجد نوێنەری بەعس لە ڕۆمانیا. سەحبان مەحجوب بەڕێوبەری هەیئەی کارەبای وەتەنی. سەلمان زێدان سەرۆکی تەحریری جەریدەی جمهوریە. سەعد مەجید بەڕێوبەری گشتی بەڕێوبەرێتی زیندانەکان. سەعدون الجینابی بەڕێوبەری کشتوکاڵی نەجەف. سامی ئیلیاس جەرجیس بەڕێوبەری گشتی الطوائف الدینیە فی وزارە الاوقاف والشئون الدینیە. سیروان الجاف سەرۆکی مەجلس ئیدارە جەریدە العراق و پارێزگاری پێشووی سلێمانی. ساماڵ مەجید فەرەج وەزیری نەخشەکێشانی عێراق. شاهین یاسین محەمەد فەریق ڕوکن قائد الدفاع الجوی. شەعلان هاشم الڕوبەیعی نوێنەری بەعس لە ڤێتنام. شامل عەبدولعەزیز محەمەد نوێنەری بەعس لە ئەڵمانیا ضابطی مخابرات. شاکر الخفاجی ناشط سیاسی لنظام صدام امریکی الجنسیە سەرۆکی الموتمر الخامس للمغتربین. شەریف میرخان الزێباری ئەندامی اللجنە المرکزیە للحزب الدیموکراتی الدیموقراتی ببورن الکوردستانی تنظیم حزب البعث بەرپرسی لقی دهۆک. سەبری ساتع عەبد وەکیل وەزیری نەقلی مواصلات. سەباح یاسین سەفیری بەعس لە ئەردەن. سابر عەبدولعەزیز الدوری پارێزگاری بەغدا بەڕێوبەری ئیستیخباراتی عەسکەری پێشوو. سەباح تەلعەت قودرەت نوێنەری بەعس لە کینیا. سەباح جەمیل عومران نوێنەری بەعس لە نایجیریا. سەلاح نوری سەرمەد نوێنەری بەعس لە فلیپین. سەڵاح کزەیڕ، بەڕێوبەری گشتی دائیرە التصامیم والمشاریع الصناعیە لە وەزارەت الصناعە ی پێشوو و بەڕێوبەری پێشووی هەیئەی کارەبای وەتەنی. سەلاح عەبدولقادر محەمەد الموختار نوێنەری بەعس لە هند. ساڵح ئەحمەد العەلی سەرۆکی المجمع العلمی و سەرۆکی مەرکەز احیاء التراث العلمی العربی. سبەیح عەبدولمەجید ئەندامی مەکتەب سیاسی حزب دیموکراتی الکوردستانی تەنزیم حزب البعث. ضیاء فەوزی عەواد عەلی التکریتی جێگری دووەمی سەرۆکی مەکتەبی تەنفیذی للاتحاد العام لشباب العراق. تارق عەزیز جێگری سەرۆکی مجلس الوزراء وەزیری دەرەوە بوو لەلایەن هێزەکانی هاوپەیمانانەوە دەستگیرکرا. تاها یاسین ڕەمەزان الجەزراوی، سەرۆکی یا جێگری سەرۆکی بەعس لە شاری موسڵ، یەکێتی نیشتیمانی دەستگیری کرد. تاهیر عەبدولجەلیل الحەبوش بەڕێوبەری موخابەراتی عامە. تاها حەمود موسا وەکیل ئەقدەمی وەزیری نەوت. تاها یاسین البەسری سەفیری بەعس لە یەمەن. تاریق سادق العوبەیدی پارێزگاری دیوانیە. تاها شوکر نوێنەری بەعس لە ڤنزویلا. طارق موسى هندل سەرۆکی النقابە العامە لعمال المیکانیک. طالب عگاب حوسێن بەڕێوبەری کشتوکاڵی ناسڕیە. عودەی سەدام حوسێن سەرۆکی لیژنەی ئۆڵۆمپی ڕیاضی و سەرۆکی هەیئاتی ئیعلامی موتەعەدیدە و سەرۆکی میلیشیات فیدایی سەدام الارهابیە و سەرۆکی اتحاد الوطنی لطلبە العراق و للاتحاد العام لشباب العراق. عەلی حەسەن المەجید فەریق ئەوەل ڕوکن و ئەندامی قیادەی قوتری حزبی بەعس بەرپرسی ڕێکخستنەکانی پارێزگای تکریت و بەرپرسی المکتب العمالی المرکزی لحزب البعث السفاح المعروف بعلی الکیمیاوی. عەبد حەمود التکریتی مرافق صدام الاقدم لەلایەن هاوپەیمانانەوە دەستگیرکرا. عزەت ئیبراهیم الدوری جێگری سەرۆکی مەجلسی قیادەی ثەورە. عەدنان داود سەلمان بەڕێوبەری مەکتەب ئەمانە سر القطر لحزب البعث. عەبدولباقی عەبدولکەریم السەعدون ئەندامی قیادەی قوتری حزبی بەعس و بەرپرسی ڕێکخستنەکانی بەغا لە کەرخ. عەزیز ساڵح نومان الخەفاجی ئەندامی قیادەی قوتری حزبی بەعس و بەرپرسی ڕێکخستنەکانی بەغدا لە ڕەسافە. عوگڵە عەبد سگەڕ ئەندامی قیادەی قوتری حزبی بەعس و بەرپرسی ڕێکخستنەکانی پارێزگاری پارێزگای عەماڕە. عادل عەبدوڵڵا مەهدی ئەندامی قیادەی قوتری حزبی بەعس و بەرپرسی ڕێکخستنەکانی پارێزگاری ناسڕیە و یا پارێزگای ناسڕیە و سەماوە. عەبدلواحید شەنان ئالی ڕیباط پارێزگاری موسڵ. عەدنان عەبدولمەجید العانی وەزیری پیشەسازی. عەبدولتەواب عەبدوڵڵا المولا حوەیش وەزیری تەسنیع عەسکەری. عامر محەمەد ڕەشید العوبەیدی وەزیری نەوت. عجەیل یا عەجیل جەلال ئیسماعیل یوسف جێگری سەرۆکی ئەنجومەنی نیشتمانی، عەبدولئیلاه حەمید وەزیری کشتوکاڵ، عەبدولمونعیم ئەحمەد ساڵح وەزیری ئەوقاف، عودەی سوبحی ئەلتائی بەڕێوبەری گشتی وەکالە الانباء العراقیە ضابط مخابرات، عەبدولرەزاق لاشمی سەرۆکی منظمە الصداقە والسلم والتضامن واجهە استخباراتیە، لشراء و تجنید اصوات عربیە و عالمیە موئەیدە للنظام. عەبدولئیلاه المەشهەدانی ئەندامی نووسینگەی پەیوەندەکانی دەرەوە لە قیادەی قوتری حزبی بەعس ضابطی ئیستیخبارات. عەبدولستار سەلمان حوسێن وەکیلی پێشکەوتووی وەزیری ئاوەڕۆ. عەبدولئەمیر عەلی الئەنباری نوێنەری بەعس لە فاتیکان. عەبدولجەبار عومەر الدوری ضابط مخابرات نوێنەری بەعس لە مەغریب. عیسام شەریف التکریتی ضابط موخابرات نوێنەری بەعس لە تونس و بەرپرسی تەنظیمی ئەعوانی بەعس لە باکووری ئەفریقیا. عەبدولحەسەن نەفل مەهدی عەبود المەیاحی جێگری یەکەمی سەرۆکی المکتب التنفیذی للاتحاد العام لشباب العراق. عەبدولستار عزەدین محەمەد الراوی نوێنەری بەعس لە ئێران. عەبدولجەبار شنشل، سەرۆکی ئەرکانی جەیش و وەزیری بەرگری پێشوو، وەزیری الدولە لشئون العسکریە. عەلی محەمەد المەشاط، نوێنەری بەعس لە ڕێکخراوی یۆنسکۆ. عەبدولکەریم مەحمود ئەسوەد، ضابط موخابەرات و بەرپرسی ئیتیسالاتی بەعس و نوێنەری بەعس لە پاکستان. عومەر سەبعاوی ئیبراهیم الحەسەن، سەرۆکی نادی هوات و ئیتسالات الرادیۆ فی اللجنە الاولۆمپیە. عەواد فەخری ضابط موخابەرات نوێنەری بەعس لە بەحرەین. عەبد زێدان خەلەف، لواء ئامر لواء نەبوخوذنەسڕ ئەحەد تەشکیلات الحرس الجمهوری. عەدنان مالیک نسەیف نوێنەری بەعس لە مالیزیا. عەزیز خەزاز ناشط سیاسی لنظام صدام المانی الجنسیە جێگری سەرۆکی الموتمر الخامس للمغتربین. عەبدولموحسن محەمەد سەعید نوێنەری بەعس لە یۆنان، عەبدولسەلام عەبدوڵڵا عەقید قائد الفوج الثالث لجیش القدس، عەبدولکەریم العەزاوی ئەمین سر قیادە فرع الرشید بغداد لحزب البعث، عەلاء ماهر الدوری بەڕێوبەری مەرکەز بحوث و انتاج الادویە البیطریە. عیسمەت عەبدولمەجید موستەشار لە مەجلیس شورای دەولە. عەلی جومعە موستەشار لە مەجلیس شورا الدولە. عیماد عەبدولجەبار بەڕێوبەری ئاوەڕۆی کەرکوک. عەلی عەبدوڵڵە ڕاوی عەمید شوڕتە، بەڕێوبەری دایرەی الهویات لە وەزارەتی ناوخۆ. عامر حەمودی السەعدی جێگری هەیئەت التصنیع العسکری پێشوو. غالب علێوی حەسەن الجاسم ئەمین سر المجلس الوطنی نقیب اطباء الاسنان غالب عبدالحسین التمیمی ضابط امن عمل لفترة طویلە کمعذب فی الامن العامە نوێنەری بەعس لە ئازربایجان. غازی حەمود العوبەیدی ئەندامی قیادەی قوتری حزبی بەعس بەرپرسی رێکخستنی. پارێزگای کووت. غازی فەیسەڵ حوسێن نوێنەری بەعس لە فەڕەنسا. غەسان عەبدولڕەزاق مستەفا بەڕێوبەری گشتی یا بەڕێوبەری بەڕێوەبەری گشتی، الشرکە العامە لشرکە الحدید. فەهد سالم الشەگڕە وەزیری پەروەردە. فاضل مەحمود غەریب ئەندامی قیادەی قوتڕی حزبی بەعس و بەرپرسی ڕێکخستنەکانی پارێزگای حلە و کەربەلا. فاروق البندر وەکیلی ئەقدەمی وەزیری پیشەسازی. فایز عەبدوڵا شاهین وەکیلی وەزیری نەوت. فاروق عەبدوڵا یەحیا سەفیری بەعس لە تورکیا. فاضل الجەنابی سەرۆکی منظمە الطاقە الذریە. فەریق ڕەشید محەمەد لیوا بەڕێوبەری گشتی دائرە التدریب والتأهیل الهیئە یا هەیئە تصنیع العسکری. فالح عەبدولقادر فەهمی نوێنەری بەعس لە جیبۆتی و بەرپرسی عیلاقاتی نهێنی بەعس لەگەڵ ئیسرائیل. فەخری حەمەد ئەحمەد ضابط مخابرات تنظیم حونەین نوێنەری بەعس لە قەتەڕ. فەوزی حەمود الکوبەیسی پارێزگاری دیالە. فاضل عەبدولغەفور شاهر نوێنەری بەعس لە عەممان ضابط مخابرات. فتاح کەریم الجاف الامین العام لاتحاد الکتاب والادباء الاکراد بغدا. فاضل علی حەسەن ئەندامی اللجنە المرکزیە للحزب الدیمقراطی الکوردستانی تنظیم بغداد. فاروق صالح الرمضانی بەڕێوبەری گشتی المصرف الزراعی التعاونی. فائیق ئەمین بەکر بەڕێوبەری معهد الطب العدلی. قوسەی سەدام حسێن جێگری ئەمین سڕ القطر لحزب البعث مسئول تنظیمات القوات المسلحە. قەیس محەمەد نوری ئەمین عام بەیت الحیکمە. قائید حوسەین العەوادی پارێزگاری نەجەف. قەیس عەبدولڕەزاق الاعظەمی پارێزگاری کەرکوک. قەیس ئەحمەد محەمەد ڕەوف بەڕێوبەری گشتیی المعهد المتخصص للصناعات الهندسیە. قوام الدین عبدالستار الهیتی عمید کلیە صدام لاعداد الائمە والخطباء. قەیس محەمەد موسا نوێنەری بەعس لە یابان. قەیس سەعید عەبدولفەتاح سەرۆکی زانکۆی موسڵ. قاسم محەمەد نوری لیوا بەڕێوبەری گشتیی دیفاع مەدەنی. کیفاح جەمیل کامل، ضابط موخابەرات نوێنەری بەعس لە هۆڵەندا. کەنعان ئیبراهیم حوسێن نوێنەری بەعس لە کۆماری چیک. کەریم محەمەد حەمزە بەڕێوبەری گشتی لە دائیرە المنظمات الشعبیە التابعە لدیوان الریاسیە. کەریم مەحمود حوسەین الملا سەرۆکی هەیئەت الشباب والریاضە و وەزیری لاوانی پێشوو. کیفاح عەبدولڕەحمان بەڕێوبەری گشتی دائیرە البیئە لە وەزارەتی تەندروستی. کاظم جاسم محمد سەرۆکی لجنە الاراضی والاستیلاء الثالثە لە پارێزگای دیالە. کەریم عوتوان محمد سەرۆکی مەجلیس الشباب لە پارێزگاری بەسڕە. لەتیف نسەیف جاسم ئەندامی قیادەی قوتڕی حزبی بەعس. لەتیف. محەمەد حەموود سەبعاوی، پارێزگاری کەربەلا. لوقمان عۆدە موتڵەک الدولەیمی، ئەمین سڕ قیادەت فەرعی ئەبو جەعفەر المەنسوور لحزب البەعث بەغداد. لەیث عەبدولجەلیل النعیمی ئەو النعیمی، سەرۆکی الفریق الاستشاری المعماری لجامع صدام. محەمەد سەعید الصحاف وەزیری ڕاگەیاندن، مەحمود ذیاب الاحمد وەزیری ناوخۆ، محەمەد مەهدی ساڵح الراوی وەزیری بازرگانی، موزاحم صعب الحەسەن فەریق تەیار ڕوکن جێگری سەرۆکی هەیئەت التصنیع العسکری، میسەر ڕەجا شەلاح جێگری دووەمی سەرۆکی هەیئەت التصنیع العسکری، موعەن عەبدوڵڵا سەرسەم وەزیری ئیسکان و تەعمیر. مونذر الشاوی وەزیری داد، محەمەد الدوری نوێنەری بەعس لە نەتەوە یەکگرتووەکان، محەمەد زیمام عەبدولڕەزاق ئەندامی قیادەی قوتڕی حزبی بەعس و بەرپرسی ڕێکخستنەکانی بەعس لە پارێزگاری موسڵ و کەرکوک، میزهر الدوری نوێنەری بەعس لە ڕووسیا، محەمەد ڕیفعەت عەلی العانی سەرۆکی شعبە رعایە المصالح لسوریا. محەمەد حەمزە العوبەیدی الزوبەیدی ببورن جێگری سەرۆکی وەزیرانی پێشوو. مەزەر محەمەد ساڵح بەڕێوبەری گشتی لە مانەی مەجلس وزراء. موحسین خەلیل نوێنەری بەعس لە الجامعە العربیە. کاسێتی چوارەم لە پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر، دیوی یەکەم لە لاپەڕە 104ەوە. مەنال یوسف عەبدولڕەزاق یا یونس عەبدولڕەزاق سەرۆکی یەکێتی ئافرەتانی بەعس، موختار ئەو موخلەد ئەلموختار، موخەلەد ئەلموختار بەڕێوبەری گشتی بەڕێوبەری هەیئەی تەشکیلی لە وەزارەتی ڕۆشنبیری. ماهیر ئیسماعیل الجەعفەری وەکیلی وەزیری پەروەردە. مەی خالد عەبدولحەلیم بەرپرسی ڕێکخستنی شاعیرانی بەعس و بەڕێوبەری گشتی لە وەزارەتی ڕۆشنبیری. ماری حەمزە عەلوان الدولەیمی بەڕێوبەری گشتی التنمیە الصناعیە. محەمەد ڕیضا عەبد جاسم نوێنەری بەعس لە فینلەندا لە فینلەندا. مالک الدلیمی عمید کلیە التربیە للبعثیین فقط لە جامیعەی بەغا. موحسن عبدالکریم الحیدری نوێنەری بەعس لە سوید. مەحمود فەیزی ئەو فەیضی الهزاع پارێزگاری العمارە. موخلیف عەباس السامەڕائی نوێنەری بەعس لە هنگاریا. مەحمود حەیاوی حەماش سەرۆکی جامیعەی بەغا. مازن محەمەد عەلی جومعە سەرۆکی دەستەی پەیمانگە تەکنیکیەکان، محەمەد عەبدولقادر عەبدولڕەحمان فەریق ڕوکن و سەرۆکی هەیئەی سیاحە، محەمەد موزەفەر الئەدەمی بەڕێوبەری گشتی ڕادیۆ و تەلەفیزیۆن، محەمەد ئەمین مەحمود نوێنەری بەعس لە پۆڵەندا، مەحمود شاکر حەمید العەزاوی ئەمین سڕ فەرع الکوت لحزب البعث، محەمەد حوسێن السەفار نوێنەری بەعس لە کەنەدا. محەمەد حەسەن هوەیدی لیوا شورتە بەڕێوبەری گشتی مڕوور، محەمەد سالم الکوبەیسی ئەمین سڕ قیادە شوعبە الکەڕادە بەغداد لحزب البعث، مستەفا موسا تۆفیق نوێنەری بەعس لە بەنگلادیش، محەمەد عەبدوڵڵا فەلاح الراوی نەقیب الاطباء، محەمەد خالد حەسەن الاتروشی ئەندامی اللجنە المرکزیە لحزب الدیموقراط الکوردستانی تنظیم بەغداد بەرپرسی لقی هەولێر. محەمەد سەلمان موخلیف الدولەیمی، بەڕێوبەری ئاوی ڕومادی. محەمەد ئەحمەد العگێدی، بەڕێوبەری عەقاراتی دەوڵەت لە پارێزگاری لە پارێزگای موسڵ. مازن ئەحمەد النوعەیمی، بەڕێوبەری ئاوەڕۆی دیالە. محەمەد عەبدولعال، سەرۆکی جامیعەی قادسیە. مەهدی ساڵح عەبدوڵڵە المەشەدانی، بەڕێوبەری گشتی شەریکەت القادسیە العامە لمشاریع الڕی. ناجی سەبری الحەدیثی وەزیری دەرەوە، نوری ئیسماعیل الوەیس وەکیل ئەقدەمی وەزیری دەرەوە، نیزار حەمدون ضابتی موخابەرات قواتی حونەین نوێنەری پێشووی بەعس لە نەتەوەیەکگرتووەکان و وەکیل وەزیری دەرەوە و دوای نەمانی بەعس مرد. نەبیل نەجم التکریتی وەکیل وەزیری خارجی و نوێنەری بەعس لە جامیعەی عەڕەبیەی پێشوو. ناتق عەلی ڕاضی نوێنەری بەعس لە ئوسترالیا. نەبیل عەبدوڵڵە الجەنابی نوێنەری بەعس لە لوبنان حالیەن بەڕێوبەری شوعبەی ئیغتیالات لە موخابەراتی پێشوو. نەبیل عەمار الڕاوی سەرۆکی جامیعەی ئەنباڕ. نەسرەدین مەجید زەنگەنە ئەندامی لوجنەی مەرکەزیە للحزب للحزب عفوا الدیموقراطی الکوردستانی تنظیم بەغدا بەرپرسی فەرعی کەرکوک. نزار عەبدولعال ئەمین النوعەیمی، بەڕێوبەری مەشروعی جامیع سەدام، نوعمان شاکر نوعمان نەقیب المحامین، همام عەبدولخالق عەبدولغەفور وەزیر التعلیم العالی والبحث العلمی، هودا صالح مەهدی عەماش ئەندامی قیادەی قوتری حزبی بەعس ئەمین سڕ المەکتەب المهنی. هومام هاشمی الئالوسی نوێنەری بەعس لە میسڕ، هانی وهەیب سەرۆکی تەحریر جەریدە القادسیە، هیشام سەلمان السەعدون سەرۆکی جەمعیەت الهلال الاحمر، وەدیع الموزەفەر سەرۆکی نەقابەی ڕۆژنامەنووسان لقی باشوور، یونس محەمەد الذرب فەریق ڕوکن و پارێزگاری موسڵ، یەحیا عەبدوڵڵا العەبودی ئەندامی قیادەی قوتری حزبی بەعس بەرپرسی ڕێکخستنی پارێزگاری بەسڕە. یاسر حەسەن سوڵتان ئەمین سڕی لقی واستی حزبی بەعس، یاسر غەزال عەلی عەقیدی شوڕتە بەڕێوبەری مڕوور پارێزگاری ناسڕیە، یوسف عەبدولوەدود یوسف جێگری دووەمی سەرۆکی ئیتیحادی وەتەنی لطلبە العراق، یەحیا العانی بەڕێوبەری گشتی الشرکە العامە للنقل الخاص، یونس جەرجی سولەیمان بەڕێوبەری گشتی الشرکە العامە لخدمات الثروە الحیوانیە لە تەمەنی بەعسدا. ڕاست بوو ئیمپریالیزمی خۆراوا نەما، بەڵام دیکتاتۆریەت و عەلمانیەت و ڕەگەزپەرستی و ئیستیبدادی ئەتاتورک، ڕەزاشا و عەفلەقی لە جێگەی خۆی سەوز کرد. کیانی شێرپەنجەی ئیسرائیلی لە ناوچەکەدا ڕواند. پەیامی یا پەیمانی شوومی سایکس بیکۆی جێبەجێ کرد و گەلی گەورە و خاوەن مێژووی کوردی دابەش کرد بەسەر دیکتاتۆرکانی ناوچەکەدا بۆ ئەوەی لە هەر پارچەیەکدا لە پێناوی ئازادیدا سەدان هەزار قوربانی بدات و بێتە وەرقەیەکی فشار هەم لە دەستی دەوڵەتانی ئیقلیمی و هەم لە دەستی وڵاتانی زلهێزدا. یەکەمیان بۆ وەرگرتنی ئیمتیاز لە یەکتری و دووەمیان بۆ ترساندن و ناچارکردنی وڵاتانی ناوچەکە لەوەی گەر بیانەوێ بە شۆڕشی کورد پارچە پارچەیان دەکەن ئەگەر گوێڕایەڵ نەبن. جوڵانەوەی میشیل عەفلەق کە لە شامەوە پەلی هاویشت بۆ عێراق هەر لە سەرەتاوە هەموو هەوڵ و تێکۆشانی ئەوە بوو بە هەر نرخێک بووە لە ڕێگەی کودەتاوە لیژنەی تیرۆر و تۆقاندنیان دامەزراند بۆ گەیشتن بەو ئامانجەیان کە دەسەڵات بوو. پاش سەرکەوتنی کودەتای چواردەی تەمووز عەبدولکەریم قاسم خێرا کەوتنە دژایەتی کردنی و بە یارمەتی دەزگا جاسوسیەکانی بەریتانیا ئەوە بوو هەوڵی تیرۆری عەبدولکەریمیان دا و سەرنەکەوتن. بەڵام دواجار لەگەڵ عەبدولسەلام عارفدا بوونە هاوپەیمان بۆ کودەتا بەسەر عەبدولکەریمدا و سەرکەوتن. هەر لە سەرەتاوە دەریانخست چەندە خوێنڕێژ و دیکتاتۆرن. میلیشیای موقاوەمەی شەعبیان بۆ تیرۆر و تۆقاندن دامەزراند، ئەوە بوو لە ناوەڕاستی 1963 دا زەعیم سدیقیان ناردە سەر کوردستان و دەیان گوندی سوتان و سەدان کەسی بە بڕیاری دڕەندانە گوللە باران کرد و لە سلێمانی 180 کەسی زیندە بەچاڵ کرد. کادێ عەبدولسەلام بۆی دەرکەوت کورسیەکەی لە مەترسیدایە بەعسیەکانی دوور خستەوە و پەڕ و باڵی کردن. بەڵام پاش کوژرانی عەبدولسەلام و هاتنی عەبدولڕەحمانی برای و کردنەوەی فەزای سیاسی ئازاد، بەعسیەکان هەلیان بە دەستهێنایەوە بۆ خۆسازدانەوەی کودەتایەکی تر کە سەرەنجام لە حەڤدەی تەمووزی 1968 دا بە هاوکاری چەند ئەفسەرێکی بێلایەن کودەتاکەیان بە ئەنجام گەیاند و بۆ ئەوەی تەجروبەی تاڵی پێشوویان بۆ دووبارە نەبێتەوە، لە کاتی سەردانی ئیبراهیم داود بۆ ئەردەن، کودەتای سی تەمووزی 1968 یان لە ئەفسەرانی بێلایەن کرد و هەموویان دوورخستنەوە. لە ڕووی ئابوورییەوە ڕاستە نەوت خۆماڵی کرا، بەڵام ئایا ژێرخانی ئابووری عێڕاقی پێ بەهێز کرا؟ یان جبەخانەی عەسکەری پێ پڕ کرا لە چەکی کوشندە بۆ کوشتاری خەڵکی عێڕاق و گەلانی ناوچەکە؟ ئایا دراوی نەوت نەبوو بە بەڵایەک بەسەر گەلانی عێراقەوە، ئایا زیاتر نەیچەوساندنەوە؟ هەروەها لە بواری سیاسیشدا بە درێژایی تەمەنی حکومەتەکانی عێراق هیچ حکومەتێک ئەوەندەی ئەم حکومەتەی بەعس بێ دەسەڵات و سەرشۆڕنەکراوە لەلایەن کۆمەڵگای بێ دەسەڵات و سەرشۆڕ نەکراوە لە لایەن کۆمەڵگای نێودەوڵەتی وڵاتانی ناوچەکە. ئەوەش دەرەنجامی ئەو سیاسەتە هەڵانەیە کە بەعس لەگەڵ گەلانی عێراق و ناوچەکەدا گرتویەتیە بەر. خۆسەپاندن لە 1968 بۆ 1978. وەکو پێشتر باسمان کرد هەر لە سەرەتای دەستپێکردنی جوڵانەوەی بەعسەوە لیژنەی تیرۆر و تۆقاندن دامەزرا بۆ لەناوبردنی ئەو کەسایەتیانەی کە ئەوان بە بەربەستیان دەزانی. بەرپرسی ڕاستەوخۆی ئەو لیژنانەش سەدام حوسێن بوو. سەدام هەر کەسێکی بە کۆسپ لە ڕێگەی بەعسدا بزانیایە دەیکوشت. لە ناو بەعسیشدا هەر کەسێکی بە هاوشانی خۆی بزانیایە هەوڵی لەناوبردنی دەدا. ئەم دیاردەیە پاش کودەتای 1968 زۆر بە جوانی دەرکەوت. ئەو هەنگاوانەی کە سەدام بۆ چەسپاندنی دیکتاتۆریەت و ئیستیبداد بەسەر گەلانی عێراق و ساغکردنەوەی حیزب بۆ خۆی کردی بەم شێوەیە بوو. یەکەم، لە 1969 بۆ 70 هەوڵی دا کێشەی کورد وەکوو کێشەیەکی دەیان ساڵە چارەسەر بکا بۆ وەی کەسایەتی لە ناو حیزبدا زیاتر بەهێز بێت و دەری بخا تا چ ڕادەیەک بە توانایە. هەر ئەوەش وای لێ کرد کە نازناوی سەرۆکی لیژنەی باڵای باکووری بدرێتەوە بدرێتێ ببورن بۆ چارەسەرکردنی مەبەستی بۆ چارەسەر کردنی ببورن. مەبەستی سەدام بۆ سەردانی بارزانی و گفتوگۆ لەگەڵیدا هەر دەرکەوتن و بەهێزبوونی کەسایەتی خۆی بوو نەک چارەسەرکردنی کێشە. دووەمیان پاش ئەوەی نەوت خۆماڵی کرا و عێراق لەگەڵ وڵاتانی خۆراوادا گیروگرفتی بۆ دروست بوو بەو شێوەیە لە خەتی خۆراوا خۆی دوورخستەوە و پەنای بردە بەر هاوپەیمانێتی سۆڤێت. سەدام لەو هاوکێشەیەدا دەوری سەرەکی دەبینی. ئەوە بوو ئەنجامەکەی بە پەیمانێکی پانزە ساڵەی درێژخایەن کۆتایی هات بۆ ئەوەی لە بنەماکانی بەیانی یانزەی ئازاری 1970 پەشیمان بێتەوە و. خۆی بپارێزێ لە تەسلیم بوون بە خواستەکانی ئێران و هەر ئەوە بوو پاش تەواوبوونی ئاگربەستی چوار ساڵە شەڕی لە کوردستان دەستپێکردەوە و لە ژێر سەرپەرشتی ڕاستەوخۆی سەددامدا بەڕێوەچوو. سێهەم کە زۆری بۆ هات لەو شەڕەدا ئێرانی پاشایەتی بە تەواوی توانایەوە دەستی خستبووە کار بۆ ناچارکردنی ڕژێمی عێراق و مل کەچ کردن بۆ خواستەکانی ئێران. ئەمجارەش سەدام هەر بۆ ئەوەی خۆی بە ڕزگارکەری عێراق لە شەڕی بەردەوام بپارێزێ، لە شەش ی ئازاری 1975 دا لە جەزائیر لەگەڵ شادا ڕێکەوت کە هێڵی تالیوک بداتە ئێران لە ڕووباری شەتولعەڕەبدا و ئەویش سنوور لە شۆڕشی ئەیلوول دابخات، ئەوەش سەرکەوتنێکی تری سەدام بوو بۆ بەهێزبوونی لە حیزبدا. چوارەم هەر لە پێناوی ئەوەدا شۆڕشگێڕانی کورد چاوترسێن بکات و ڕێگا بگرێ لە بەرپابوونەوەی شۆڕشی کورد و کەسایەتی کوردیش بگۆڕێ، زیاتر لە 4000 گوندی سەر سنووری گوێزایەوە بۆ ئۆردوگا زۆرەملێیەکان. هەر بۆ ئەوەی سەدان ملیار دۆلار زیانی بە کوردستانی عێراق و ئابووری هەموو عێراق گەیاند. پێنجەم هەر لە کۆتایی 1978 ەوە و سەرەتای 1979 دا سەدام دەیان کادری پێشکەوتووی وەکوو محەمەد عایش، عەدنان حەمدانی و محەمەد مەحجوب و هەتا دوایی گوللەباران کرد و بەو شێوەیە خۆسەپاندنی خۆی بەسەر حیزبدا توند کرد. پۆلیسی خۆراوا لە ناوچەکەدا. پاش سەرکەوتنی شۆڕش لە ئێراندا خۆراوا هاوپەیمانێکی دڵسۆزیان لەدەستدا. سەدام کە بەو بێهێزیەی ڕۆژاوا هەبوونی بۆشایی پۆلیسی هەست پێدەکرد. خۆی ئامادە کرد بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییە و خۆراواش سەخاوەتمەندانە کەوتە یارمەتیدانی و وڵاتانی دەوروبەریش لە ترسی دووبارەبوونەوەی شۆڕشی ئیسلامی لە وڵاتانی ناوچەکە کەوتنە یارمەتیدانی سەدام. ناوبراو سەرەتا سەرۆک ئەحمەد حەسەن بەکری بە کودەتایەکی سپی بێ خوێن لادا و وەکو کارتۆنێک نازناوی باوکی فەرماندەی ئەو کۆمارە نوێیە دەستە و یەخەی دەیان کێشەی ناوخۆیی بوو. سەدام بە نیازی خۆی بە تیرێ دوو نیشانەی دەشکاند. هەم شەڕەکەی بۆ خۆراوا دەکرد و هەم پارێزگاری خوراسانی ئێرانی داگیر دەکرد. واتە هەم پارێزگای ببورن خوراسانی ئێرانی داگیر دەکرد کە ناوچەیەکی نەوتی دەوڵەمەندی جیهانە. بۆ ئەم مەبەستەش ناوی شارەکانی ئەو پارێزگایەی هەموو گۆڕیبوو. هەروەها نەخشەی ئەو پارێزگایەشی خستبووە سەر عێراق. بۆ ئەو مەبەستەش وەکو خۆی وتی چونکە بەهێز بوو ڕێکەوتنی جەزائیری هەڵوەشاندەوە لەبەرئەوەی لە کاتی بێهێزیدا ئیمزای کردبوو. لەو شەڕەی سەدامدا بەرامبەر ئێران کە دەیویست سێ ڕۆژ بەردەوام بێ، یەکێتی سۆڤێتیش بە هەمان شێوەی ئەمریکا پشتیوانیان لێدەکرد. ڕژێمی نوێی ئێران پشتیوانی لە شۆڕشی ئەفغانستان دەکرد، ئەوەش مەترسی بوو بۆ سەر پاشەڕۆژی حکومەتی کۆمۆنستی بەبراک کارمل کە بە سواری تانکەکانی ڕووس گەڕابووەوە کابول. ئەو شەڕە نەک هەر سێ ڕۆژ بەڵکو هەشت ساڵی خایاند و لەو شەڕەدا جگە لە زیانی عێراق بەپێی بڕیاری لێژنەی نەتەوە یەکگرتووەکان 1000 ملیۆن یا هەزار ببورن ملیار دۆلار زیانی بە ئابووری و ئاوەدانی شار و گوندەکانی ئێران گەیاندووە. ئەمە جگە لەو هەموو کیمیایی و دڕندایەتیەی کە لە کوردستاندا ئەنجامی دا. 182 هەزار ئەنفال، ونکردنی 8000 بارزانی، کوژرانی دەیان هەزار کەس بە چەکی کیمیایی. کە هەڵەبجە لوتکەی تراژیدیاکە بوو. لەناوچوونی سامانی نیشتیمانی و ژێرخانی ئابووری، لە هەمووی خراپتر کەسایەتی کوردی گەیاندە ئاستێکی پڕ مەترسی کە هەزاران جاش لە کوردستاندا دروست ببن و هەر خۆیان خۆیان لەناو بەرن. وەکو لە زمانی زۆربەی ئەفسەرانی سوپای بەعسەوە دووبارە دەکرایەوە. ئەو قۆناغە شوومەش بە قبوڵکردنی بڕیاری 598 ی ئەنجومەنی ئاسایش لە لایەن ئێران و عێراقەوە کۆتایی هات. ملهوڕی و بە مل ڕۆیشتن، 1988 بۆ 1998. دوای شەڕی هەشت ساڵەی دەزگاکانی تیرۆر و تۆقاندن، ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر کەوتنە وێزەی گەلانی ستەملێکراوی عێراق. سەدام زیاتر بە هێز و بازووی خۆی دادەنازی و سەدام لە کۆنگرەی وڵاتانی عەرەبی بەغدادا 1989 هەڕەشەی سوتاندنی ئیسرائیلی کرد و لە کۆنگرەیەکی ڕۆژنامەگەریدا ئەو هەڕەشەی دووبارە کردەوە و. کڵاوەی مووشەکێکی بەرز کردەوە کە ئەگەر ئیسرائیل بجووڵێتەوە نیوەی دەسووتێنێ. دەکرێ لەم چەند خاڵەدا ئاکار و کردارەکانی سەدام کورت بکەینەوە. یەکەم، ئامادە نەبوو ڕەوتی ئاشتی بڕیاری 598 بە ئاسایی بەڕێوەبچێت و کارشکێنی کرد لە ڕێگەی سەرگرتنی گفتوگۆکان. دووەم، بە زۆفتی ڕۆژنامەنووسی بەریتانی گولەباران کرد بە تۆمەتی جاسووسی ئیسرائیل. سێهەم، لەسەر بناغەی پەندی نانی شوان خواردن هەڕەشەی کرد لە ئیسرائیل کە نیوەی بسووتێنێ. کە هەموو ئەو یارمەتیەی خۆراوا پێیان دابوو لە پێناوی ئەمنی قەومی ئیسرائیلدا بوو. چوارەم، یارمەتیدانی کودەتای میشیل عەون لە لوبنان بۆ دژایەتیکردنی سوریا و ئێران و لەناوبردنی بزووتنەوەی مقاوەمەی ئیسلامی. پێنجەم، دەستی کرد بە بیانووگرتن بە کوێت و ئیمارات کە گوایە زیانیان بە ئابووری عێراق گەیاندووە. ئامادەش نەبوو لەگەڵیان گفتوگۆ بکا، کە ئەوە لە حاڵەتێکدا بوو پێشتر ئیدیعای دەکرد شەڕی هەشت ساڵە لە پێناوی ئەواندا کراوە. سەرەنجام لە دووی ئابی 1990 دا هەڵە گەورەکەی ئەنجام دا و لە چەند سەعاتێکدا کوێتی داگیر کرد و ناوی لێنا پارێزگاری نۆزدەهەمی عێڕاق. خۆرئاواییەکان دوای شەڕی یەکەمی کەنداو گەیشتبوونە ئەو قەناعەتەی کە هەڵەیەکی گەورەیان کردووە و هەموو چەکە ترسناکەیان لە دەستی سەدامدا کۆکردۆتەوە. بۆیە دەبێ بە هەر نرخێک بووە ئەو چەکانە لەناو ببرێن. چونکە ئەمنی قەومی دەوڵەتی زایۆنی خستبووە مەترسیەوە. بەڵام سەدام بە ئاسانی بەڵگەی دا بەدەستەوە لێی بدەن و هەر بەو دەستەی بینایان کردبوو تێکی بدەنەوە. ئەوە بوو لە بەرەبەیانی حەڤدەی کانوونی 1991 دا 4500 فڕۆکەی هێزەکانی هاوپەیمان بە بۆمبارانی سەربازگە و شوێنە ستراتیژیەکانی عێراق بە کردەوە دەستیان کرد بە لەناوبردنی بنەمای عەسکەری عێراق. لە مانگی شوباتدا دوای ڕسوابوونێکی تر عێراق لە کوێت گەڕایە دواوە و لە سەفواندا دانی نایەوە بە دەوڵەتی کوێتدا و ئامادە بوو بۆ جێبەجێکردنی هەموو بڕیارەکانی ئەنجومەنی ئاسایش. ئەوەش لە بیر نەکرێ گەر خۆرئاواییەکان کۆمەکی سەدامیان نەکردایە ئەوا ڕاپەڕینی بەهاری 1991 سەرنگوونی دەکرد. ئەوە بوو ڕێگەیان پێدا 600 تانکی تی 72 لە سنووری کوێت لە دژی ڕاپەڕینی بەسڕە بەکار بێنێت و بە ئاشکرا ڕێگەیان پێدا لە مووشەکی زەمین بە زەمین سوود وەربگرێ کە مەودای 150 کیلۆمەتر دەبێت ئەویش لە پێناوی سەرکوتکردنی ڕاپەڕینی ناوخۆی عێراقدا. مەبەستی ئەمەریکا لە هێشتنەوەی سەددامدا لەو کاتەدا ئەوە بوو کە مەلەفی جەنگی دووەمی کەنداو بەردەوام بێت و بۆ هەمیشە بیکاتە بیانووی مانەوەی لە کەنداو و ناوچەکە. چونکە بە سەرکەوتنی ڕاپەڕین بیانووی ئەمریکا نەئەما و لەوانە بوو ڕژێمی داهاتوو لەگەڵ هێڵی کێشراوی سیاسەتی خۆراوا نەڕۆیشتایە. هەروەها دەبوو ئەو جبەخانەیەی چەکی کۆکوژی لەناو ببرێ کە بە لەناوچوونی سەدام ئەستەم بوو ئەو کارە بکرێت. ئەمڕۆ وڵاتێک نییە لە جیهاندا نەزانێ ئەو حیزبە دیکتاتۆر و ئیستیبدادییە و هەر کاتێ ناوی چەکی کۆکوژ و جینۆساید دەبرێ مانای پڕبەپێستی بە سەدام دەزانرا. ئەوەش بەڵگەنەویستە کە ئەوی تینوو بێت بە لافاوی خوێن سەرەنجام لە خوێندا دەخنکێ کە وەک بینرا. هاوپەیمانان بە سەرۆکایەتی ئەمریکا چۆن کۆتاییان بە سەدام و حوکمی ڕەشی کوڕە جەلادەکانی هێنا. هۆکاری شۆڕشی 1968 و هاتنە سەر حوکمی بەعس. نووسەری ئینگلیزی بارفین کتێبێکی نووسیوە بە ناوی العراق مفتاح المستقبل. عێراق کە وڵاتێکی پڕ لە کانزای بەنرخ و ئاڵتوونە و ئیمپراتۆریایەکی دەوڵەمەندی نەوتە و گرنگی زۆری لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هەیە. بە تایبەت بۆ بەرەنگاری ئێران. تەنها دەروازەیە هەر لە سەرەتاوە داگیرکاران هەستیان بەم گرنگیانە کردبوو. بۆیە عێراقیان بە کلیلی پاشەڕۆژی بە جێگەیەنەری بەرژەوەندیەکانی خۆیان زانیوە. هەر وەکو مەندوبی سامی بەریتانیا ویڵسن لە عێراق دەیوت، عراق اهم المناطق الاستراتیجیە فی الشرق الاوسط. کۆڵۆنیالیزمی جیهانی باش دیراسەی لایەنی سیاسی و سەربازی و گەشەی ئابووری و باری کۆمەڵایەتی عێراقیان کردبوو تا لێیەوە نەخشە و پلانی کودەتایەک بکێشن و کەسێکی خۆیان بێننە پێش. هەموو بەڵگەنامە مێژوویەکان لە بەردەستان کە لەو ساتەدا حزبی بەعس هێزێکی زەوەند و گەورە بوو کە بتوانێ مەرامی داگیرکەران بهێنێتە دی. لە ساڵانی شەستدا زۆر کێشە و چوار ڕووداو لە جیهاندا خولقێنرا، بە تایبەتی کێشە و قەیرانی کۆنگۆ 1961، دیواری بەرلین 1961، مووشەکی کوبی 62، دۆمینیکان 65، چیکۆسلوفاکیا 68، شەڕی سنووری نێوان چین و سۆڤێت 69، شەڕی ڤێتنام. بەڵام ئەوەی مەبەست بوو ناوچەی کەنداوی عەرەبی بوو کە دەیانویست لە ڕووی تریشەوە کۆنترۆڵی بکەن. سەرەتا بەریتانیا توانیبووی غەزوی خۆی لە ناوچەکەدا بکا، بەڵام لە شانزەی کانوونی دووەمدا هارۆڵد ویڵسن سەرۆکوەزیرانی بەریتانیا ڕایگەیاند کە بڕیاریان داوە هێزەکانیان لە شەرقولئەقسا و شەرقولسوێس بکێشنەوە و بڕیاریدا هێزە سەربازیەکانیان لە ناوچەی کەنداویش بگێڕنە دواوە یا بگێڕنەوە دوای 150 ساڵ کە بەریتانیا بوونی سەربازی خۆی لە ناوچەکەدا درکاندبوو. بەریتانیا 6000 سەربازی خۆی لە بەحرێن و ناوچەکانی تردا کێشانەوە، چونکە ساڵانە پانزە ملیۆن جونەیهی ئیستەرلینی بۆ سەرف دەکردن. ئەم هۆکارەی کردە بەڵگە بۆ کشانەوەی. بەڵام ڕۆژنامەی ئەتتایمزی لەندەنی نووسیبووی کە مەسەلەی ئابووری هۆی سەرەکی کشانەوەی بەریتانیا نەبووە. ڕۆژنامەی فاینەنشڵ تایمزیش نووسیبووی کە زۆرینەی چاودێران دەڵێن هەواڵی کشانەوەی بەریتانیا پەیوەستە بە سومعەی بەریتانیاوە کە لە جیهانی عەرەبیدا بە ناشرینی دەردەکەوێت. بەڵام وەزیری دەرەوەی بەریتانیا ڕایگەیاند کە مانەوەی هێزی سەربازی بەریتانیا لە ناوچەی کەنداودا ئەبێتە هۆی تەفرەقە لە دواڕۆژدا. لەگەڵ ئەوەدا بەریتانیا هێزی سەربازی لە ناوچەکەدا گێڕایەوە، بەڵام لە ڕووی سیاسییەوە هەر بە تۆکمەیی مایەوە. وەک محەمەد حوسێن هەیکەل دەڵێ، بەریتانیا هەیمەنەی سیاسی و دەریایی لە ناوچەکەدا مایەوە و لێپرسراوێتی دەڤەرەکەی بە شێوەیەکی ناڕاستەوخۆ هەر لە ئەستۆدا بوو. لە ڕووی سەربازی و سیاسییەوە کشانەوەی سەربازی بەریتانیا زەنگێکی ترسناک بوو بۆ دەوڵەتە عەرەبییەکانی کەنداو. کەناڵەکانی ڕاگەیاندنی بەریتانیا ڕاستەوخۆ بڵاویان دەکردەوە کە سەرانی هەندێ لە وڵاتانی کەنداو ئامادەییان دەربڕیوە ساڵی 25 ملیۆن جونەی بدەنە بەریتانیا بۆ پاراستنیان، بەڵام دینس هیلی وەزیری بەرگری ڕەتی کردووەتەوە و قبوڵی نەکردووە. دوای ئەمە ئەمریکا هەوڵیدا نفوزی خۆی لە ناوچەکەدا زیاد بکا، بەڵام زۆر دەترسا چونکە ئەو ناوچەیە لە سوریا و لوبنانەوە بەرەو کەنداو بە خەتەر النار ناو دەبرا. ئەمریکا لە مەڕ بڕیاری سەرۆک ڕاستەوخۆ بە شێوەیەکی سەربازی هاتنە لوبنان و ئەردەن، ئەم دوو وڵاتەیان بە دەرگای چوونە ژوورەوەی باشووری ڕۆژهەڵاتی ئاسیا دەزانی. لە ڕووی دەریاییەکەی نەوتیشەوە تەماشای کەنداویان دەکرد. لە ڕووی دەریایەکەی نەوتیشەوە تەماشای کەنداویان دەکرد. ئەمریکا دەیویست دەسەڵات بەسەر ئەو داهاتە بەنرخەدا بگرێ ئەوە دەتوانێ سەرجەمی هێزە سەربازی و کارگە پیشەسازیەکانی بەڕێوە ببا. لەسەر بنەمای دروستکردن و گەشەپێدانی ململانێی ناوخۆی وڵاتانی عەرەبیش پێیان وابوو دەتوانن بگەنە ئامانج. هەروا لەلایەن زۆر ڕێکخراوی عەرەبی پاشکۆ بۆ ڕۆژئاوا کە یارمەتی دەدرێن تا پیلانەکانیان بگەیەننە جێ. جۆرج براون لە بەردەم ئەنجومەنی گشتی بەریتانیادا ئێوارەی 24 ی کانوونی دووەمی 1968 وتی، پاشەکشەی سەربازی بەریتانیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست مانای کشانەوەی نفوزی نییە، بۆ دانانەوە و دروستکردنەوەی نفوز نفوزی نییە، بۆ دانانەوە و دروستکردنەوەی پرۆژەی لەو جۆرەش ڕێگاچارەی ئینقلابی سەربازی پێویستە و خوازراوە لە ناوچەکەدا کە سەرەتای دەستپێکردنی پیلانەکانمان دەبێت. بەریتانیا نێردراوێکی خۆی بە ناوی غۆرۆفۆی ڕۆبەرتس وەزیری حکومەتی بەریتانی بۆ کاروباری دەرەوە ناردە ناوچەکە بۆ دروستکردنی ڕێکخراوێکی هاوبەشی ئێران کوێت سعودیە بۆ پاراستنی کەنداو. بەرهەمی ئەم بۆچوون و فیکرەیە سەری هەڵدا ئەوە بوو یۆجین ڕۆستۆی بریکاری وەزیری دەرەوەی ئەمریکا لە 20 ی ینایری 1968 دا داوای کرد کە بگەنە چوار ڕێکەوتن و بڕیارێک بۆ پاراستن و و هەروا ئاسایشی ناوچەکە ئەویش بە هاوکاری کردنی ئەمریکا و بەریتانیا و هەندێ لە دەوڵەتانی ناوچەکە دەبێ. ڕووسیا ترسی لێنیشت و لە ڕێگەی. ئینتەرتاسەوە ڕایگەیاند کە بەریتانیا و ئەمریکا دەیانەوێ کۆمەڵکارییەک لە نێوان ئێران و کوێت و عێراق و پاکستان و یەمەندا دروست بکەن وەک هاوپەیمانێتییەکی سەربازی تازە. بەڵام وەزارەتی دەرەوەی بەریتانیا وەڵامی دایەوە کە هیچ هەوڵێکی لەو جۆرە لە ئارادا بوونی نییە. دوای ئەوەی جۆرج براون لە پۆستی وەزیری دەرەوەی بەریتانیا وازی هێنا لە هواتیهۆل کە مقەڕی وەزارەتی دەرەوەی لێیە ڕایگەیاند هیچ گۆڕانێک بەسەر سیاسەتیدا نەهاتووە لە بڕیاردانی کشانەوەشدا بەڵکو هەندێ مەسەلەی تەکنیکی زیاتر بووە کە پەیوەستە بە کشانەوەی سەربازییەوە و قابیلی قسەلێکردن و لێکۆڵینەوەن. وەزیری دەرەوەی نوێ مایکل ستیوارت هاتە شوێنی جۆرج براون، یەکەم کاردانەوەی ئەم کردەوانەی بەریتانیا لەلایەن مەلیک فەیسەڵەوە بوو کە ڕایگەیاند ناوچەی کەنداو لە دۆخێکی دژواردایە بەهۆی ئەو ناکۆکیەی کەوتووەتە نێوان هێزە نێودەوڵەتیەکانەوە بۆ دەستبەسەراگرتنی جیهان و سوور بوو لەسەر چارەسەری ئەو بارودۆخە بۆ دابینکردنی ئاشتی و سەلامەتی ناوچەکە. پاشان شای ئێران هەڵیدایە دواتر پەیامنێری دیبلۆماسی گۆڤاری الابزرڤر ئەو قسەی جێگری حاکمی بەحرێنی نەقڵ کرد کە دەڵێ بەریتانیا پێش پاشەکشێکردنی چارەسەری ناکۆکیە ناوخۆییەکانی کردووین واتە بە پێچەوانەی مەلیک فەیسەڵ و شاوە قسەی دەکرد. پاشتر ساڵی 1968 یەکێتی ئیماراتی عەرەبی لە کەنداو ڕاگەیەنرا. بەهۆی پەیوەندی لەگەڵ بەریتانیا، ئۆبرتس کە هاتە کەنداو سەردانی زۆر لە دەسەڵاتدارانی کرد و پرسی پێکردن. دوایین بۆچوون کە وەریگرت و پێیان وت ئەوە بوو کە بەریتانیا بوونی سەربازی خۆی لە ناوچەکە بگۆڕێت بۆ سیستەمێکی بەرگری ئیقلیمی کە پشت بەستێ بە عێراق کوێت سعود. بەڵام عێراق کێشەی ناوخۆی تێدابوو، ترس بۆ دەرەوەی خۆی هەبوو، لەوانە تەماعی لە کوێتدا. چارەسەریش تەنها بە دوو شت زانرا، فشاریان لەسەر دروست بکرێ بە شۆڕشکردن لە ناو خۆیاندا. عێڕاق و ئێرانیش بترسێنرێتە یا بترسێنرێن، بە هەڵە نووسیویانە، بەوەی کە بە یەکتر لایەکیان بە لاکەی تریاندا لادەبەین تا بتوانن فیکرەی التعاون الدفاعی الاقلیمی پێک بێنن. کاتی نزیکبوونەوەی کشانەوەی هێزەکانی بەریتانیا کە دەبوو لە پێش 1971 بکشێتەوە، لە 14 ی یەکی 68 دا ڕۆژنامەی سەندای تەلەگراف بڵاوی کردەوە ڕەنگە بەریتانیا بە زوویی و لەناکاودا بڕیاری کشانەوە بدا. بەڵام مەسەلەی داگیرکردنی کوێت لە لایەن عەبدولکەریم قاسم و تەماعی سعود لە ئەبوزەبی و داواکردنی بەحرێن لە لایەن ئێرانەوە، هەموو مەسەلەکەش پەیوەست بوو بە عێڕاقەوە. واتە گەر عێڕاق داوای کوێتی بکردایە ئێران و سعودیەش داواکەی خۆیان بەجێ دێنا، بەڵام ئەگەر عێڕاق سەرکوت بکرایە لەو مەسەلە ئەوا هیچ نەدەهاتە پێش وەک بەربەست بۆ دروستکردنی ڕێکخراوی التعاون الدفاع الاقلیمی، چارەسەریش بۆ عێڕاق تەنها گۆڕینی سیستەمی حوکم و دەسەڵاتدارانی بوو. کێ سەدامی گەیاندە ئەو دەسەڵاتە و هاوکاری بوو؟ ئەو حکومەتە ڕۆژئاواییانەی ئێستا گفتوگۆ لەو بارەیەوە دەکەن کە چۆن ڕێ لەوە بگرن عێراق چەکی کۆکوژ دروست بکا، پەردەیەکی ئەستوور بەسەر ئەو ڕۆڵەدا ئەدەن کە خۆیان ساڵانێکی دوور و درێژ و تا 1990 ئەو کاتەی سەدام پەلاماری کوێتی دا هەیانبوو لە پڕچەککردنی سەدام حسێنی سەرۆکی عێراق و دابینکردنی خەرجیەکانی. یەکێک لەوانەی لەو کاتەدا ڕێژەی سیاسەتی ڕۆژئاوا بووە یا بێژەری سیاسەتی ڕۆژئاوا بووە لە ناوچەی خۆرهەڵاتی ناوەڕاست دەڵێ دوابەدوای شۆڕشی ئێران لە 1979 دا حکوومەتە ڕۆژئاواییەکان یارمەتییان دەدا. بڕوایەکی وا هەیە کە ئەو ئەمریکایەی سەدامی کۆتایی پێهێنا لە ساڵی 1980 تا 88 کە شەڕی لەگەڵ ئێراندا دەکرد زانیاری زۆر گرنگ و زیندووی پێداوە. کە لە ڕێی مانگە دەستکردەکانیەوە دەستی دەکەوتن. بەشێک لە مێژوونووسانی سەربازی دەڵێن ئەمریکا تای تەرازووی ئەو شەڕەی بەلای عێراقدا قورس کرد. ئەوەش بەوەی کە لەناو کەنداودا ئاڵای خۆی لەسەر کەشتیە نەوتەکانی کوێت بەرز دەکردەوە و دەیپاراستن. لە کاتێکدا کە عێراق زۆر بێ پەروایانە کەشتیە ئێرانیەکانی بۆردومان دەکرد. هەندێ دیبلۆمات دەڵێن ژمارەیەک کۆمپانیای ئەمریکایی کەرەستە و پێکهاتەی ئەوتۆیان داوە بە عێراق کە بە دوو جۆر بەکاردێنرێن. و دواتر عێراق لە بەرنامەی دروستکردنی چەکی بایۆلۆژیدا بەکاری هێنان. سێرز ئالان مۆندۆ کە پێشتر باڵوێزێکی بەریتانیا بوو لە ناوچەکەدا دەڵێ، ئەمریکایەکان ئەوەندە ترسی ئێران چووبووە دڵیانەوە کە لە نێوان 1980 تا 90 نەک تەنها دەستیان کردەوە بەوەی دانەوێڵە بە قەرز بدەنە عێراق، بەڵکو پەیوەندیان لە نێوان دەزگا ئیستیخباراتیە سەربازیەکەی خۆیان و عێراقیشدا دروستکردەوە و سەدام قازانجێکی زۆری لەمە کرد. نیل بارتریک، سەرۆکی توێژینەوکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە ئاژانسی خزمەتگوزاریەکانی بەریتانیای یەکگرتوودا دەڵێ، زۆر ئاشکرایە کە ڕۆژاوا دید و ڕای خۆی بەرامبەر بە سەدام نەگۆڕی تا ئەو کاتەی کە بە پەلاماردانی کوێت دژی بەرژەوەندیەکانی ئەمان جوڵایەوە. فەڕەنساش ئەو نکۆڵکاریەی دا بۆ سەدام کە ساڵی 1981 فڕۆکەکانی ئیسرائیل بۆردومانیان کرد و تێکیان شکاند. فەڕەنسا لە ڕادەی کۆمەکە سەربازیەکاندا بۆ سەدام دووەم دەوڵەتە و دوابەدوای یەکێتی سۆڤێتی جاران دێ لە لیستی ئەو دەوڵەتانەدا کە یارمەتی سەدامیان داوە. کاسێتی چوارەم لە پەرتووکی ژیانی سەددام لە نووسینی سۆران عومەر دیوی دووەم لە لاپەڕە 121 ەوە. بەغداد بە بڕی پێنج ملیار دۆلار قەرزاری پاریسە. زۆربەی ئەو قەرزەش پارەی چەکی پەرەسەندووی ڕادارە کە لە ساڵانی هەشتاکاندا بە سووی ئێجگار زۆر فرۆشراون بە عێراق. عێراق بەهۆی ئەو ئابڵوقە ئابوورییەوە کە نەتەوە یەکگرتووەکان بەسەریدا سەپاندوویەتی، تەنانەت سووی ئەو قەرزەشی نەداوەتەوە. لە کاتی جەنگی کەنداودا ساڵی 1990 ئەفسەرە فەڕەنساییەکان گلەیی و گازەندەیان لەوە دەکرد کە عێراقیەکان چەک و کەرەستەی جەنگیی فەڕەنسایی پەرەسەندووتریان پێیە لەوەی کە ئەو هێزە فەڕەنساییە پێیەتی کە بەشداری ئەو هاوپەیمانەتیەی کرد و کە ئەمریکا سەرکردایەتی کرد و عێراقیەکانی لە کوێت دەرپەڕاند. پەیوەندی بەرچاوانەی نێوان فەڕەنسا و سەدام لە 1974 ەوە دەستی پێکرد، ئەو کاتەی سەرەتای قەیرانی یەکەمی نەوت بوو، جاک شیراکی سەرۆکی ئێستای فەڕەنسا کە ئەو کاتە سەرۆکوەزیرانی فەڕەنسا بوو، قەواڵەیەکی لەگەڵ بەغدادا مۆر کرد کە فەڕەنسا کەرەستەی سەرمایەداری بداتە ئێڕاق و قەواڵەکەش بە قەواڵەی سەدە ناوزەد کرا. ئەو کاتە شیراک سەدام حوسێنی بە دۆستی گەورە ناودەبرد. سەدام ئەو کاتە جێگری سەرۆکی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش بوو، بەڵام بە کردەوە کەسی یەکەم و بەهێزترین دیکتاتۆر بوو لە عێراق. لە 1978 ئەمریکا زۆر هەوڵیدا کە فەڕەنسا لەوە پاشگەز بکاتەوە کە مەفاعیلی ئۆزیراکی ئەزموونگەری بە عێراق نەفرۆشێ و پێی ڕاگەیاند کە ئەم کارە وا دەکا بەغداد بێتە خاوەنی بڕێکی زۆر لە یۆرانیۆمی پیتێنراو. کە ئیتر توانای بەرهەمێنانی چەکی کۆکوژی هەبێ، بەڵام هەوڵەکانی ئەمریکا بێهودە بوو. ساڵی 1996 دادوەرێکی بەریتانی لە راپۆرتێکیدا دەگاتە ئەو دەرەنجامە کە بەریتانیا لە کاتی جەنگی عێراق-ئێراندا فرۆشتنی چەکی کۆکوژی بە عێراق قەدەغە کردبوو، بەڵام دوای کۆتاییهاتنی جەنگەکە بە نهێنی ئەو قەدەغەکردنەی سووک کرد و یارمەتی پڕچەککردنی عێراقی دا. لە ناوەڕاستی شوباتی 1998 دا لە ناو پەرلەمانی بەریتانیادا قسە و قسەڵۆک و یەکتری تاوانبارکردن لە ئارادا بوو سەبارەت بەوەی لە ساڵانی هەشتاکاندا بەریتانیا بڕێکی ئێجگار زۆر کە زیاترە لە ویستی خەستەخانەکانی عێراق مادەیەک دراوە بە عێراق کە پێی دەڵێن هۆکارەکانی گەشەکردن. ئەم مادەیە لە دروستکردنی چەکی بەکتریۆلۆجیدا بەکاردەهێنرێت. دیبلۆماتەکان دەڵێن زۆربەی هەرە زۆری ئەو مادە و کەرەستانەی بۆ دروستکردنی چەکی کیمیاوی و بایۆلۆجی بەکاردەهێنرێن لەژێر پەردەی بەکارهێنانی مەدەنیدا ئەڵمانیا و سویسرا فرۆشتویانە بە عێراق. تەنانەت دوای ئەوەی کە عێراق لە ناوەڕاستی هەشتاکاندا دژی سەربازە ئێرانیەکان و لە 1988 دژی کودەتاکان یا ببورن دژی کوردەکان گازی ژەهراوی خەردەلی بەکارهێنا، ئەم فرۆشتنە هەر بەردەوام بوو. ئەندامێکی پێشووی تیمە پشکنەرەکان دەڵێ، هۆیەکی سەرەکی کە وای کرد لە پشکنەرەکانی نەتەوە یەکگرتووەکان کە بزانن بە دوای چیدا دەگەڕێن، ئەوە بوو کە دەزگا ئیستخباراتیکانی وڵاتانی ڕۆژاوا لە ناو خۆیاندا ڕێککەوتبوون کە هاریکاری یەکتری بکەن بەوەی ئەو زانیاریانەی هەیانە سەبارەت بەوەی کە کۆمپانیا ڕۆژاواییەکان چیان فرۆشتووە بە عێراق بە یەکتری بڵێن، بەڵام بەو مەرجەی ئەم کارە بە نهێنی بکرێ و بە نهێنی بمێنێتەوە. لە کاتێکدا لێپرسراوانی ئەمریکا و بەریتانیا فەڕەنسا بەوە تاوانبار دەکەن کە بەرژەوەندیە بازرگانیەکانی لە پشت هەوڵەکانیەوەیەتی بۆ هەڵگرتنی سزا ئابوریەکانی سەر عێراق، بەڵام ڕێککەوتننامەیەکی ڕانەگەیەنراویش لە نێوان هەموویاندا هەیە کە لەوانەیە ئێستا دۆسیەی پەیوەندیەکانی ڕابردووی سەدام و ڕۆژاوا ئاشکرا نەکرێ. یەکێک لە لێکۆڵەرەوە ڕۆژاواییەکان دەڵێ لەوانەیە سەدام بکوژ بێ، بەڵام بۆ ماوەیەکی زۆر ئەم کارەی بۆ ئێمە کردووە. حکوومەتەکانی وڵاتانی ڕۆژاوا هاریکارییان لەگەڵ سەددامدا دەشارنەوە. چەند ساڵی تر بەعس لە عێراقدا حوکم بکا. بە ناوهێنانی بەعس هەموو کەس دەزانێ مەبەستم کێیە و باسیش لە چ سەردەمێک دەکەم و چ دەسەڵاتدارێکیش خاوەنی ئەم ناوە قێزەونەیە. و مێژووی پڕیەتی لە چ دڕندایەتیەک. زۆر گەڕام لە فەرەنگی ئەم وڵاتەدا وشەیەک لە بەعس ناشرینترم تا ئێستا نەبیستووە. بەعسیزم وەک ئایدیۆلۆژیایەکی کەموێنە لە دونیای دەسەڵاتدارێتیدا زەمکانێکی زەوەندی بە شوێن خۆیدا کێش کرد کە سەراپا بریتی نەبوو لە بیر یا شۆڕشێک بۆ وەدەستهێنانی بەختەوەری ئینسانەکانی عێڕاق، بەڵکە ئایدیۆلۆژیای بەعس لەسەر بنەما و ستراتیژی گەیشتن بە دەسەڵات بۆ لە بەین بردنی نەیارەکانیان پێکهێنرا. لەو کاتەوە کارایی عونف و دڕندایەتی بەعس بە ناخی تاکی عێڕاقیدا شۆڕ دەبێتەوە، بە جۆرێک وێنە ناشرینەکانی بەعس لە بونیاتی عەقڵی ناوەماندا نەخشاوە. ڕوونتر بڵێم ئەوانەی بەعسیش نەبوون ڕەد فیعلەکانیان دژی بەعس بەعسیانە بووە چونکە ماوەی حوکمی بەعس لە عێڕاقدا گەیشتووە بە لەناوبردنی جیلێک و لەگەڵیشیدا نەوەیەکی نوێ هاتۆتە بوون. دەمەوێت بڵێم بۆ داشۆرینی کۆمەڵگای عێڕاقی بە تەواوی کەمایەتیەکانیەوە پێویستمانە وێنەی بەعس لە عەقڵی ناوەی تەواوی تاکی عێڕاقیدا بسوتێنین. پێم وایە پرۆسەی نەهێشتنی ئاسەواری بەعس لە دیمەنی عێراقدا هێندە گرنگ نییە کە پێویستە لە ناوەڕۆکدا دیمەنی بەعس لە کلتوری کۆمەڵایەتیمانا دەربهێنین. چونکە زۆرن ئەوانەی دژی بەعس بوون بەعس بوون، بەڵام مامەڵەی ئێستەیان لە شوێن و کاتێکدا بێت دەچێتە خانەی پێناسینە ناشرینەکانی کلتوری ڕەشی بەعسیزم. هەست دەکەم هەوڵی ڕاگرتن و سڕینەوەی عەقڵی فەردی عێڕاقی بە گشتی لە کاراییەکانی بەعس زۆر کەمە و هەندێک جار ڕۆشنبیرێک یا دوان لێرە و لەوێ باسی دەکەن. ئێمە هێندەی پێویستمانە کۆمەڵە و ڕێکخراوی زۆر پێک بهێنین و بە شوێن گۆڕی بە کۆمەڵ و تاوانی جینۆسایدی بەعسدا بڕۆین و تەواوی کورد و نەتەوەکانی تر ببزوێنین تا بڕۆنە پێش بۆ دادگاییکردنی سەرانی بەعس، لەوە زیاتر پێویستە کۆمەڵە و هەوڵی گرنگ بخەینە جوڵە بە سەرپەرشتی کەسانی پسپۆر بۆ ورد و خاشکردنی ئەو کاریگەریە خراپانەی بەعس کە لە ناوماندا جێی هێشتووە و بە وێنەی ئەو هەموو چەکە زۆرەن کە عێڕاقی کردۆتە جەنگەڵستان. بەڵێ بەعس نەماوە و حوکم ناکا، بەڵام نابێت لێگەڕێین عەقڵیەتی بەعس و ئایدۆلۆژیای بەعس پیادە بکرێ بە سەرماندا لە هەر بوارێکی ژیاندا بێ. لاموایە نابێت ڕازی بین بەعسیەکانی دوێنێ بە جەستە بێنەوە سەر کار. جاران بۆ بەعس ئەمڕۆش بۆ حکومەتی نوێی دوای سەدام چونکە جیاوازی نیە لە نێوان ئەوەی دوێنێ کردویانە و ئەوەشی ئەمڕۆ دەیانەوێت بیکەن و کردویانە. تەنها هێندە جیاوازن کە ئەوە بۆ مادە و سەدام بووە ئەمیان بۆ ماددەیە. سەدام بەڵێ تاوانباری یەکەمە لە عێڕاقدا بەڵام بینیمان کاتێک تەنها بوو هێندەی ڕێویەک لەو کونەدا کە تیایدا گیرا بەرگری پێ نەکرا. نابێ لێگەڕێین بەعسیزم لە عەقڵی فەردی عێڕاقیدا حوکم بکا. ناشڵێم ئەمە هەوڵێکە پێویستی بە کات نییە، بەڵکو زەمەنیش بەشێکە لە چارەسەر. ئێمە زۆر ڕقمان هەڵدەسا کاتێک لیباسی بەعسیەکانمان دەبینی. بەو جلوبەرگەوە بۆیان هەبوو زوڵم بکەن و کەسیش نەوێرێ تەماشایان بکات. بۆیە نابێت ئەمڕۆ لە کەسی تر قبوڵ بکەین و یا قبوڵ بکەین بەو جلوبەرگەوە وا بزانێت بۆ وە پۆشیویەتی ئەتوانێت شەق لە خەڵکی هەڵبدات و بە ناحەق و کەسیش بۆی نیە ڕووبەڕووی بێتەوە. ئەی کێ حوکم دەکات؟ ئەیاد عەلاوی کە ماوەی دە ساڵ لە بەعسیەکانی 1961 بووە و دکتۆرە هەیفا عەزراوی هاوڕێی دەڵێ من چوومە کۆلێژی پزیشکی لە بەغا. ئەیاد عەلاوی قوتابی بوو، من خوێندنم تەواو کرد، ئەو هەر قوتابی بوو. سەرۆکی ئیتیحادی تەلەبە بوو، ئەو بڕوانامەیەشی هەیەتی تەزویرە. بەڵام بە دوو ئاڕاستە باوەڕپێکراوترین کەسی موخابەراتی بەریتانی و ئەمریکییە. ژنێکی مەسیحییە و خۆی شیعە مەزهەبە بەڵام کابرایەکی تەواو عەلمانییە. عەلاوی توانی سەربکەوێ بەسەر مونافیسەکەشیدا کە ئەحمەد چەلەبییە، 22 ساڵ حوکمی زیندانی هەیە لە ئەردەن و تۆمەتبارە بە چەندین کاری فەسادی ئیداری. ئەوەشی سەرۆکایەتی عێراقی گرتۆتە دەست، غازی عجەیل یاوەرە و کابرایەکە بەڵێ خاوەنی بڕوانامەی ماستەرە لە ئەندازیاری بیناسازیدا، بەڵام کابرایەکی عەشایەرە و ناسیۆنالستێکی توندڕەوە کە تا ئێستا ئامادە نەبووە جبە و عەگاڵ دابگرێت و هەر ئاڵاکەی بەعسی هەڵکردووە. ئەو کەسەشی کە نەکراوە بە سەرۆک و قسەی زۆر لەسەر بووە سەردەمانێکی زۆر وەزیری حکوومەتی بەعس بووە و کاتێک دەڕواتە کەنداو دەستی ئەمیری ئیمارات ماچ دەکات و تا دوایی. ئەگەر ئەمانەش ببنە جێ ئومێدی خەڵکانی عێڕاق وا نازانم لەو ئاستەدا بن عێڕاقی ئاسایش و سەروەری و ئاشتی بتوانن بگێڕنەوە چونکە عێڕاق لەوە هەڵاتووە جارێکی دی کەسێک بە تەنها بتوانێ لە بەغداوە بڕیار بدات و حوکمی سەرانسەری عێڕاق بکات بە بێ ئەوەی یەکپارچەیی خاکی عێڕاق تێک بدرێت و فیدراڵیەت و فیدراڵیەت مومارەسە بکرێت و تەواوی هەوڵەکانی تر ئەزموونێکی بێ ئاکامە. ئەی کورد کێ حوکمی بکات؟ کورد لەبەر ئەوە نا کە باسم کرد قابیلی ئەوەیە مافی خۆی بەدەست خۆی بخات، بەڵکو لەبەرئەوەی ماڵێکی لێکترازاو و پەرتی هەیە و دوای دروستکردنی حکومەتی نوێی عێراقیش نەیتوانیووە یەکی بخات و موسایەرەی بارودۆخەکە دەکات تا ئەو کاتەی ئەمەشمان لەدەست بچێت بە خاتری ئەوەی بە شیاومان نازانن ئیدارەی خۆمان بۆ بکرێت. ئەمەش وەک بارودۆخەکەی باشوور جێی ڕەخنەی توند و قبوڵنەکراوە. ئەگەر نا چ هەڵوێستێک لەوە لاوازتر بێت کە دوای دوانزە ساڵ حوکم بە دەست کورد خۆی بێت، بەڵام تا ئێستا دوولایەنە سێ پارێزگا براوە بەڕێوە، دەبێت چیتر گەلی کورد ڕازی نەبێ بەو جۆرە مامەڵەیە لەگەڵ چارەنووسی بکرێت و ئاڵۆزییەکانی خۆی پێ چارەسەر نەکراوە و بێ هەڵوێست خۆی داوەتە دەستی واقیع. کێ دەتوانێ لەوە تێبگا کە لە ئێڕاقدا هەیە و چاوەڕوانی چیشی لێ دەکرێ؟ کە هەر شارە حاکمێک و دەسەڵاتێک و دەسەڵاتدارێکی تێدایە و کەسیش پەیوەندی بە دەرەوەی خۆی نییە. دەسەڵاتدارە گەورەکانیش هەموو لە بەغدا کۆبوونەتەوە. کورد تا ئێستا چونکە هەڵوێستی دوولایەنە و ئیدارەکەی دوو حکومەتە، نەیتوانیوە یەکدەنگ پرۆژەی خۆی تەرح بکات و لەسەری داکۆکی بکا. بەڵکو هەموو جارێک دەکرێینە جێگری عەرەب و پێشیان وایە زۆرمان بردووە. ئەمریکا بۆچی هات و چی کردووە؟ ئەمریکا کاتێک ویستی بێتە عێراق باوەڕی وابوو گۆڕانکاری نەخشەی سیاسی ڕۆژهەڵاتی ناوەڕاستی پێیە و لە عێراقەوە دەست پێ دەکا. ترس ڕووی لە ئێران و سوریا و زۆر وڵاتی تری دیکتاتۆری عەرەبی کرد، بەڵام لە دوا ساتەکانی دروستکردنی حکومەتی نوێی عێراقیدا بینیمان بە ویست و فشاری ئەردەن و بۆ ڕەزامەندی عەگاڵ بەسەرەکانی کەنداو و ڕۆژهەڵاتی ناوەڕاست سەر لە نوێ کەسانێکی هێنایە پێش کە بە ویست و خواست و ڕەزامەندی ئەوان بێت. واتە لە عێراقدا ئیمارات و کوێتێکی تری دروست کردەوە و نوێنەرە ڕاستەوخۆکانی خۆی هێنایەوە پێش. من ناڵێم موقتەدا سەدر یا کەسانێکی هاوشێوەی ئەو بهێنێتە پێش، بەڵام ناکرێت عێڕاقی دوای سەدام عێڕاقی بەعسیە کۆنەکان و ئاژاوە و شەڕ بێت. دەمانخواست عێڕاقی دوای سەدام بە تەواوی ئەمانی بەعس و ئاسەوارەکانی یا ببورن نەمانی بەعس و ئاسەوارەکانی بوایە. نەک بەو جۆرە بێ کە سەدام و زۆرینەی تاوانبارەکانی دەوروبەری لە زیندانا بن و کەس لێیان بە ئاگا نەمێنێت. سەدام لە چەند سەردێڕێکدا. 28 ی نیسانی 1937 لە دێی عۆجەی نزیک تکریت لە دایک بووە کە 150 کیلۆمەتر دوورە لە باکوری بەغدای پایتەختەوە. هەرچەندە زۆر بیروبۆچوونی تر هەیە لەسەر ڕۆژ و ساڵ و مانگی لە دایک بوونی. لە ئۆکتۆبەری 1956 بەشداری کردووە لەو ڕاپەڕینەدا کە دژ بە حوکمی مەلەکی سەر بە بەریتانیا کراوە. لە ئۆکتۆبەری 1959 دوای ساڵێک لە حوکمی مەلەکی، بەشداری کرد لە هەوڵی کوشتنی عەبدولکەریم قاسمدا و هەڵهات بۆ دەرەوەی عێراق. فیبرایری 1963 گەڕایەوە بەغدا و کەوتە زیندان و کرا بە جێگری ئەمینداری گشتی حزبی بەعس. لە یۆڵیۆی 1968 دا بەشداری کرد لە نەخشە داڕشتنی ئەو ئینقیلابەدا بۆ هاتنە سەر حوکمی بەعس بەسەر عەبدولڕەحمان عارفدا. لە مارسی 1975 وەک جێگری ئەحمەد حەسەن ئەلبەکر لەگەڵ شای ئێراندا ڕێککەوتنێکی ئیمزا کرد دژ بە گەلی کورد. لە 16 یۆلیۆی 1979 سەدام هاتە سەر حوکم. لە 22 ی سێپتەمبەری 1980 لەگەڵ ئێران بۆ ماوەی هەشت ساڵ جەنگی بەرپا کرد. لە 16 ی مارسی 1988 بە چەکی کیمیاوی پەلاماری شاری هەڵەبجەی دا و 5000 خەڵکی سڤیلی شەهید کرد. لە دووی ئۆگستی 1990 پەلاماری کوێتی دا و ڕێکخراوەی نەتەوە یەکگرتووەکان سزای ئابووری خستە سەر عێراق. لە 17 ی یەنایری 1999 پەلاماری ئاسمانی هاوپەیمانان بۆ سەر عێراق دەستی پێکرد و لە 28 ی فیبرایردا عێراق لە کوێت وەدەرنرا. لە 15 ی ئۆکتۆبەری 1995 لە هەڵبژاردنێکی کارتۆنیدا بە بێ مونافیس 99% ی بەدەستهێنا. لە 15 ی ئۆکتۆبەری 2002 لە هەڵبژاردنێکی کارتۆنی تردا سەدام سەد لە سەتی دەنگەکانی بەدەست هێنا. گرنگترین ڕووداوەکانی عێراق. دووی حوزەیرانی 1920 شۆڕش دژی حوکمی سەربازی بەریتانیا لە عێراقدا هەڵگیرسا. 24 ی تەمووزی 1920 هێزی فەڕەنسی فەیسەڵی لادا و دیمەشقی داگیر کرد. 27 ی ئابی 1921 بەریتانیەکان موسڵیان ئاڕاستە کرد بۆ موڵکداری عێراق. دە ی تشرینی یەکەمی 1922 ئیمزای پەیماننامەی الانجلۆ العراقی کرا، بەپێی ئەو پەیماننامەیە بەریتانیا بە فراوانتر بۆی هەیە بێتە عێراقەوە. شانزەی تشرینی دووەم 1922 عێراق پەیماننامەی الانجلۆ عێراقی پەسەند کرد. سێی تشرینی یەکەمی 1922 عێراق قبوڵ کرا سەربەخۆ بێ لە عوسبە الامم المتحدە. سیانزەی کانوونی یەکەمی 1932 یەکەم بەیاننامەی حزبی شیوعی کە فەهد نووسیبووی بڵاو کرایەوە. لە ئابی 1933 لیوا بەکر سدقی پەلاماری ئاشوورییەکانی دا. هەشتی ئەیلوولی 1933 مەلیک فەیسەڵ مرد و غازی کوڕی لە جێی خۆی دانا. 28 ی نیسانی 1937 سەدام لە دایک بوو. یانزەی ئابی 1937 کۆمەڵێک ئەفسەری ضوبات بەکر سدقیان کوشت. یەکی نیسانی 1941 چوار لە جەنەراڵە دیفاع وەتەنی سەربازییە نەتەوەییەکان حاڵەتی نائاساییان ڕاگەیاند و حکوومەتی کاتییان دروست کرد بە سەرۆکایەتی ڕەشید عالی گەیلانی، سیاسەتە یا سیاسییە پشتگیرەکانی بەریتانیاش هەڵهاتن. ئایاری 1941 شەڕ لە شاری بەسرە لە نێوان سوپای عێراق و بەریتانیادا ڕوویدا کە لە 19 ی ئایاردا سوپای عێراقی شکا و ڕەشید عالی و جەنەراڵەکان ڕایانکرد بۆ تاران. یەکی حوزەیرانی 1941 کوژرانی ژمارەیەکی زۆر لە یەهودیە عێراقیەکان. 24 ی تەمووزی 1943 یەکەم بەیان لە لایەن کۆمەڵێکەوە دەرکرا سەبارەت بە کوشتنی دە کەس، ئەو کۆمەڵەش البعث العربیە بوون لە دیمەشق وەک سەرەتای خۆدەرخستن ئەو کارەیان ئەنجامدا. نیسانی 1948 یەکەم کۆنگرەی حزبی بەعس سازدرا. 20 بۆ 27 ی کانوونی دووەمی 1948 خۆپیشاندانی جەماوەری و ناڕەزایی جەماوەری دژی پەیماننامەی. پۆرتسمۆث ئەنجامدرا کە لەگەڵ بەریتانیا سازکرا. 14 بۆ پانزەی شوباتی 1949 فەهد و دوو هاوڕێی تری لە سێدارە دران لە سەرکردەکانی حزبی شیوعی. چواردەی تەمووزی 1958 عەبدولکەریم قاسم ئینقیلابی کرد و هاتە سەر حوکم. 24 ی تەمووزی 58 میشیل عەفلەق هات بۆ بەغدا بۆ ئەوەی یەکگرتن لەگەڵ سووریا و میریدا ئەنجام بدا. سی ئەیلوولی 1958 عەبدولسەلام عارف لە هەموو پۆستێکی حکوومی بەخشرا. کە جێگری سەرۆکوەزیران و وەزیری داخلی بوو، چونکە هەستابوو بە بەشداریکردنی هەوڵی کوشتنی عەبدولکەریم قاسم. لە ئازاری 1959 کۆمەڵی یا کۆمەڵێ ضوباتی قەومی لە موسڵ جیابوونەوە دژی عەبدولکەریم قاسم. لە یەکی ئایاری 1959 شیوعیە کوردەکان لە کەرکوک دەستیان کرد بە کوشتنی تورکمان و عەبدولکەریم قاسم دەستی کرد بە شەڕ لەگەڵ شیوعیەکاندا کە تا مانگی ئابی خایاند. ئەیلولی 1959 نووسراوەکانی میشیل عەفلەق بۆ یەکەم جار کۆکرایەوە و بە ناوی فی سەبیل البعثەوە بڵاوکرانەوە. حەوتی تشرینی یەکەمی 1959 عەبدولکەریم قاسم لەو هەوڵی کوشتنە ڕزگار بوو کە کۆمەڵێک بەعسی لە شەقامی ڕەشید ئەنجامیان دا. سەدام هەڵات بۆ سوریا پاشان چووە میسڕ و حەوت ئەندامی بەعس تیا درا بە دادگا ببورن. لە یەکی کانوونی دووەمی 1960 عەبدولکەریم قاسم ڕایگەیاند بە هەموو لایەک ئازادە پارتی سیاسی دروست بکا بێجگە لە حزبی شیوعی. لە ئەیلولی 1961 سوپای عێراق دەستی بە هێرش کردن کرد بۆ سەر کوردەکان. 24 ی یەکەمی 62 بەعس توانی سەرکەوتن بەدەست بێنێ لە ڕێکخستنەکانی شاردا لە ناو خوێندنگا و شوێنە جیاوازەکاندا. هەشتی شوباتی 1963 کودەتای بەعسیەکان دژ بە عەبدولکەریم قاسم ئەنجامدرا. شوباتی 64 میشیل عەفلەق سەدامی سەرخست بۆ سەرۆکایەتی حزبی بەعس لقی عێراق. هەژدەی نیسان بۆ شەشی ئاب 1966 عەبدولڕەحمان بەزاز بوو بە سەرۆک وەزیران. حوزەیرانی 1967 شەڕی الایام الستە ڕوویدا کە جیهانی عەرەبی تووشی کێشە کرد. لە حەڤدە ی ئەیلولی 1967 حزبی شیوعی عێراقی بوو بە دوو بەشەوە. حەڤدە ی ئەیلولی 1967 ئەفسەرە پلەدارەکانی بەعس هاوپەیمانێتیان لەگەڵ کۆمەڵێک ئەفسەری تری غەیری بەعسیدا کرد و ئینقیلابە سەرکەوتووەکەیان بەسەر عەبدولسەلام عارفدا ئەنجامدا. سی تەمووزی 1968 ئەحمەد حەسەن بەکر بوو بە فەرماندەی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش، کە پێشتر ئەمینداری گشتی حزبی بەعسی عەرەبی ئیشتیراکی بوو. هەروەها کرا بە سەرۆکی گشتی سوپا، سەدامیش کە یاریدەدەری ئەمینداری گشتی حزبی بەعس بوو، کرا بە جێگری ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش و بەرپرسی ئاسایشی ناوخۆ. شوباتی 1969 عەلی عەزیز حاجی سکرتێری القیادە المرکزیەی حزبی شیوعی گیرا. هەشتی ئابی 1969 گوندی داکان کە سەر بە موسڵ بوو لەلایەن سوپاوە بە دڕندانەترین شێوە پەلامار درا. لە تشرینی یەکەمی 1969 عەبدولڕەحمان بەزاز ئەشکەنجەی زۆر درا کە سەرۆکوەزیرانی پێشوو بوو بە بیانووی ئەوەی سەر بە سەهیۆنیەتە. چواردەی تشرینی دووەمی 1969 تەلەفیزیۆنی عێڕاقی کۆمەڵێ جوولەکەی عێڕاقی نیشان دا کە لە بەسڕە گیرابوو بە تۆمەتی جاسووسی کردن بۆ ئیسرائیل. پێنجی کانوونی دووەمی 1969 لە دادگایەکی ئاشکرادا حوکمی سی کەس درا گوایە جوولەکەی عێڕاقین و جاسووسیان بۆ ئیسرائیل کردووە و هەموویان لە سێدارە دران لە پێش چاوی خەڵکی. لە 21 ی کانوونی دووەمی 1970 پیلانێکی نوێ هەڵوەشێنرایەوە، لە هەفتەیەکدا 44 کەسیان لە سێدارە دران. دەی تەمووزی 1970 حزبی بەعس مەرجەکانی ئاشکرا کرد بۆ قبوڵبوونی ئەوەی حزبی شیوعی بچێتە پاڵ عێراق و جەبهەی وەتەنیە دروست بکات. لە ئابی 1971 عەبدولکەریم نوسرەت کە لە بەعسیە کۆنەکان بوو لە ماڵی خۆیدا کوژرا. لە ئەیلولی 1971 هەوڵی کوشتنی مەلا مستەفا سەری نەگرت. تشرینی دووەمی 1971، فوئاد ڕیکابی کە سەرکردەیەکی بەعسی بوو لە سجندا کوشتیان. نیسانی 1972 پەیماننامەی دۆستایەتی عێراق-سۆڤێت ڕاگەیەنرا. ئابی 1972 شیوعیەکان هاتنە باوەشی عێراقی بەعسی. حوزەیرانی 1973 ناظم گزاری سەرۆکی ئاسایشی ناوخۆی عێراق لە سێدارە درا. چونکە لەگەڵ 35 کەسی تردا هەوڵی گۆڕینی سیستەمی حوکمی عێراقیان دابوو. تەمووزی 1973 ئیمزای میثاق العمل الوطنی کرا. کانوونی دووەمی 1974 کۆنگرەی هەشتەمی حزبی بەعس سازکرا. ئازاری 1974 جارێکی تر شەڕ دژ بە کورد هەڵگیرساوە کە ئاشبەتاڵ کرا. شەشی ئازاری 1975 تەواوبوونی پەیماننامەی جەزائیر کە لە نێوان بەعس و شای ئێراندا کە عێراق تەواو ملکەچی هەموو داواکاریەکانی شا بێت بە مەرجێ شای ئێران دژی کورد بوەستێ. شوباتی 1977 زانایانی شیعە لە کەربەلاوە بە بۆنەی عاشوراوە خۆپیشاندانیان کرد، تیایدا سەد کەسی گیرا و هەشت زانای شیعەش لە سێدارە دران. لە تشرینی یەکەمی 1978 خومەینی لە عێراق دەرکرا، شوباتی 1979 شۆڕشی ئیسلامی ئێرانی دەستی پێکرد. حوزەیرانی 1979 سەدام حوسێن بوو بە سەرۆکی کۆمار و ئەحمەد حەسەن بەکر لە هەموو شتێ دوورخرایەوە. تەمووزی 1979 پاکتاوی بە کۆمەڵی سەرکردە بەعسیەکان بوو. سێ بەش لە ئەندامانی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕشی لە سێدارە دا. لە نۆی نیسانی 1980 محەمەد باقر سەدر لە سێدارە درا لەگەڵ خوشک و کچەکەیدا. لە 22 ئەیلولی 1980 سەدام پەلاماری ئێرانی دا. هەشتی ئابی 1988 جەنگی ئێران عێراق ڕاگیرا. ئازاری 1988 کیمیابارانی شاری هەڵەبجەی کرد کە 5000 کەسی تیا شەهید بوو. هەر لەو ساڵەدا 182 هەزار کوردی ئەنفال کرد و 5000 دێهاتی وێران کرد. دووی ئابی 1990 پەلاماری کوێتی دا. ئازاری 1991 ڕاپەڕینی باکوور دەستیپێکرد و ناوچەیەکی زۆری کوردستان ئازاد کرا. دووی نیسانی 1991 خەڵکی کوردستان ئاوارەی ئێران و وڵاتانی دراوسێ بوون. ناوی ئەو زانا ئایینییە شیعانەی کە سەدام کوشتوونی. آیت اللە العظمی الشیخ میرزا علی الغروی، نەجەف 1998، مەرجیعێکی دینییە لە نێوان کەربەلا و نەجەف کوژرا. آیت اللە الشیخ مرتضی البروجردی، نەجەف 1998، موجتەهیدە و هەروا ئوستاذ فی الحوزە العلمیە. لە لە شەقامی گشتی لە نەجەفا کوژرا. حجە الاسلام السید محمد تقی الخوئی، نەجەفی ئەشرەف 1994 عالمی دین، لە ڕووداوێکی هاتوچۆدا کە ڕێکیان خستبوو لە نێوان کەربەلا و نەجەف کوژرا. حجە الاسلام السید امین الخلخالی، النجف الاشرف 1994 طالب فی الحوزە العلمیە قتل فی حادث سیر بە هەمان شێوە بۆی ڕێکخرا لە نێوان کەربەلا و نەجەف. حجە الاسلام الشیخ محمد القوچانی، النجف الاشرف 1989 کە قوتابیە بوو لە حەوزەی عیلمی کە کوژرا و تاکو ئێستا چارەنووسی نادیارە. العلامە سەید مەهدی الحەکیم، لەندەن، 1988، عالمی دینە، لە هیلتۆن، الخرطوم کوژرا. السید عبدالغنی الجزائری، حیرە، نەجەف، 1988، خەتیبە واروا واعیزە، بە هۆی ثالیۆمەوە کوشتیان، ژەهری ثالیۆم. الشیخ محمد علی الئیروانی، الئیرواثی، ئیرواثی، کوفە، نەجەف، 1988، ئەمیش خەتیب و واعیزە، لە لایەن دەزگاکانی ئاسایشەوە گرترا و کوژرا. السید محمد الزاملی، کوفە، نەجەف، 1988، خطیب و واعظ. دەست گرترا واتە گرتیان و تاکو ئێستا چارەنووسی دیار نییە. الشیخ علی العبادی، میسان 1988، زانایەکی ئاینییە بەهۆی ثالیۆمەوە ژەهر خواردیان کرد. الشیخ عبدالامیر الخویلدی، الحلە، 1988، عالم دین، بەهۆی ثالیۆمەوە. السید عبدالرضا الصافی، کەربەلا، 1987، زانایەکی ئاینییە، لەلایەن دەزگاکانی ئاسایشەوە کوژرا. حجە الاسلام والمسلمین السید عبدالرسول علی خان نەجەفی ئەشرەف، 1986، زانایەکی ئاینییە بەهۆی ثالیۆمەوە ژەهر خوارد ژەهراوی کرا. حجە الاسلام والمسلمین الشیخ محسن زایر دەهام، نەجەف الاشرف، 1986، عالم دین بەهۆی ثالیۆم. حجە الاسلام والمسلمین السید حسن الحیدری، کاظمیە بەغداد 1986، عالم دین بەهۆی ثالیۆم. حجە الاسلام الخطیب السید جابر ابو الریحە، نەجەفی ئەشرەف 1985، خطیب و واعظ بەهۆی ثالیۆمەوە. السید محمد علی الشهرستانی، کەربەلا 1985، خطیب خطیب واعظە لەلایەن دەزگاکانی ئاسایشەوە کوژرا. حجە الاسلام السید حسێن عەباس المیلانی، النجف الاشرف 1985، کە قوتابیە لە حەوزەی علمی لە لایەن دادوەری ئاسایشی ثەورە واتە مەحکەمەی ئەمنی ثەورەوە ئیعدام کرا. کاسێتی پێنجەم و کۆتایی لە پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر، بەرگی یەکەم و دووەم، 2005، دیوی یەکەم لە لاپەڕە 136 ەوە. ناوی ئەو زانا ئاینیە شیعانەی کە سەدام کوشتوونی. حجە الاسلام الخطیب السید جابر ابو الریحە النجف الاشرف 1985 خطیب و واعظ بەهۆی سالیۆمەوە ژەهراوی کرا یا ژەهرخوار کرا. السید محمد علی الشهرستانی کەربەلا 1985 خطیب و واعظ قتل من قبل سلطات الامن واتە لەلایەن دەسەڵاتدارانی ئاسایشەوە کوژرا. حجە الاسلام السید حسێن عباس المەیلانی النجف الاشرف 1985 طالب فی الحوزە العلمیە واتە قوتابی بوو لە حەوزەی عیلمی، اعدم من قبل محکمە امن الثورە لەلایەن دادگای ئەمنی شۆڕشەوە ئیعدام کرا. حجە الاسلام السید محسن عباس المەیلانی النجف الاشرف 1985 طالب فی الحوزە العلمیە بەهەمان شێوە اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام الشیخ خزعل السودانی النجف الاشرف ببورن کرەیعات بەغدا 1979 عالم دین زانایەکی ئاینیە اعدم من قبل محکمە امن الثورە حجە الاسلام عبدالجبار الهاشمی النجف الاشرف 1979 عالم دین اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام الخطیب السید نجاح الموسوی حریە بغداد 1979 خطیب و واعظ اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام الشیخ ناظم الخزاعی غماس دیوانیە 1979 طالب فی الحوزە العلمیە اغتیال فی الطریق العام واتە لە یەکێ لە ڕێگا گشتیەکانا کوشتیان. حجە الاسلام الشیخ ابراهیم قەنبەڕ خالص دیالە 1979 عالم دین زانایەکی ئاینیە اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام السید عبدالرحیم الیاسری خاڵس دیالە 1979 عالم دین اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام السید عباس الشوکی ثورە بەغداد 1979 خطیب و واعظ هەمان شێوە وتاربێژ و بەڵێ پەندادەرە اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام الشیخ محمد البشیری کەرکوک 1979 عالم دین قتل من قبل سلطات الامن لەلایەن دەزگاکانی ئاسایشەوە. الفاضل الشیخ عباس الترکمانی کەرکوک 1979 خطیب و واعظ قتل من قبل سلطات الامن. الشیخ جابر النعمانی 1979 النعمانیە عالم دین اعدم من قبل محکمە امن الثورە الشیخ عبدالحکیم العمانی النعمانی ببورن نعمانیە 1979 عالم دین اعدم من قبل محکمە امن الثورە حجە الاسلام الشیخ عبدالخالق العوادی. النجف الاشرف 1979 عالم دین اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام الشیخ عبدالعظیم الاسدی جمیلە بغداد 1979 عالم دین قتل من قبل سلطات الامن. حجە الاسلام الشیخ محمد حسین الکعبی ثورە بغدا 1979 طالب فی الحوزە العلمیە اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام الشیخ مسلم محمد علی الجابری الفهود الناصریە 1979 عالم دین قتل من قبل سلطات الامن. حجە الاسلام السید جواد الحلو المشخاب نەجەف 1979 عالم دین سم بالثالیۆم حجە الاسلام الشیخ ناظم البصری کەڕادە بەغداد 1979 عالم دین اعدم من قبل محکمە امن الثورە. آیت اللە السید قاسم المبرقع ثورە بەغدا 1979 عالم دین اعدم من قبل محکمە امن الثورە حجە الاسلام والمسلمین السید محمد رضا محمد حسین الحکیم النجف الاشرف 1985 استاذ فی الحوزە العلمیە اعدم فی مدیریە الامن العامە لە بەڕێوبەرێتی ئاسایشی گشتی واتە ئەمنی گشتی، ئیعدام کرا. حجە الاسلام والمسلمین الدکتۆر سید دکتۆر عبدالهادی محسن الحکیم، النجف الاشرف 1985 عالم دین، اعدم فی مدیریە الامن العامە. حجە الاسلام السید عبدالصاحب محمد حسین الحکیم، النجف الاشرف 1985 استاذ فی الحوزە العلمیە، اعدم فی مدیریە الامن العامە. حجە الاسلام السید محمد حسن محمد علی الحکیم، النجف الاشرف 1985 استاذ فی الحوزە العلمیە، زورق بحقنە سامە، واتە دەرزییەکی ژەهراویان لێیە. حجە الاسلام السید حسن عبدالهادی الحکیم، النجف الاشرف 1985 طالب فی الحوزە العلمیە اعدم فی مدیریە الامن العامە. آیت اللە السید عبدالمجید محمود الحکیم النجف الاشرف 1985 استاذ فی الحوزە العلمیە اعدم فی مدیریە الامن العامە. حجە الاسلام والمسلمین الشیخ ماجد البدراوی، کوفە، نەجەف 1985 عالم دین، اعدم فی مدیریە الامن العامە. آیت اللە السید نصراللە المستنبط، النجف الاشرف 1985. مرجع دینی زرق بابرە سامە فی بیته، واتە لە ماڵی خۆیا دەرزیەکی ژەهراویان لێیە. حجە الاسلام الشیخ عباس المطراوی القاسم، دیوانیە، 1985 استاذ فی الحوزە العلمیە، ئەمە مامۆستا بوو، اعتقال ولا زال مجهول المصیر، لەو کاتەوەی کە براوە تا ئێستا مەیتەکەشیان نەیاوەتەوە. حجة الاسلام الشیخ علی قبلە او قبلە النجف الاشرف ئەمیش لە نەجەفا بووە 1985 استاذ فی الحوزە العلمیە اعتقل ولا زال مجهول المصیر ئەمیش بە هەمان شێوە کە مامۆستای حەوزەی عیلمی بوو گرترا و هەر ئەو گرتنە بوو تاکو ئێستا بێ سەر و شوێنە. حجە الاسلام الشیخ عزیز العماری النجف الاشرف 1985 طالب فی الحوزە العلمیە ئەمیان اعدم من قبل سلطات الامن لەلایەن دەزگاکانی ئاسایشەوە کوژرا. الشیخ حمید الکوتاوی الکوتاوی، الکوت، 1985 طالب فی الحوزە العلمیە ئەمە قوتابی بوو لە حەوزەی عیلمی، اعتقل ولا زال مجهول المصیر تاکو ئێستا چارەنووسی نەزانراوە. السید عصام شبر، البصرە، 1984 عالم و دین ئەمیش زانایەکی ئاینی بوو، اغتیال بین کربلا والنجف لە نێوان کەربەلا و نەجەفا کوژرا. حجە الاسلام الشیخ محمد یونس الاسدی، البیاع، بغداد، 1984 عالم دین، اعدم من قبل سلطات الامن. حجە الاسلام اسلام ببورن حجە الاسلام حسێن جۆدە، غەمماز، دیوانیە، 1984 عالم دین، توفی تحت التعذیب لەژێر ئەشکەنجەدانا گیانی سپارد. السید نور محمد البلخی، النجف الاشرف 1984 عالم دین، اعدم من قبل محکمە امن الثورە. السید نور محمد البلخی، ئەمە دووبارە کراوە بێگومان. الشیخ جبار فرج فرج اللە النجف الاشرف 1984 طالب فی الحوزە العلمیە کە قوتابی بوو لە حەوزەی عیلمی اعدم من قبل محکمە امن الثورە لەلایەن دادگای ئەمنی شۆڕشەوە لە سێدارە دراوە. الشیخ صلاح الساعدی، کربلاء، 1984 طالب فی الحوزە العلمیە اعتقل ولا زال مجهول المصیر، کە دەستی کە گیرا و تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. السید باقر عبدالصاحب الموسوی، النجف الاشرف، 1984 طالب فی الحوزە العلمیە میش قوتابی بوو، توفی تحت التعذیب، عمره اربعە عشر سنە ئەمە لە ژێر ئازاردان و ئەشکەنجەیا کوژرا کە تەمەنی 14 ساڵ بوو. حجة الاسلام الشیخ عبدالجلیل مال اللە بعقوبە 1980 عالم دین توفی اثناء القبض علیه لە کاتی دەست بەسەراگرتنیا یاخود گرتنیا وەفاتی کرد. حجە الاسلام الشیخ حسن البهادلی، میسان 1980 عالم دین، توفی تحت التعذیب ئەمەش لە ژێر ئەشکەنجە و ئازارا گیانی لە دەست دا. حجە الاسلام الشیخ عبدالامیر الساعدی، طویریج، کەربەلا، 1980 عالم دین زانایەکی ئاینی بوو، زورق بحقنە سامە دەرزییەکی ژەهراوی لێدرا کوشتیان. حجە الاسلام الشیخ عبدالمنعم الساعدی، میسان 1980 عالم دین، اعدم من قبل محکمە امن الثورە، لەلایەن دادگای شۆڕشەوە، ئەمنی سەوڕە، لەسێدارە درا. حجە الاسلام الشیخ شریف الجابری، النجف الاشرف، 1980 عالم دین، اعدم من قبل محکمە امن الثورە، ئەمیش لەلایەن ئەمنی ثەورە بەهەمان شێوە لە سێدارە درا. حجە الاسلام السید زین العابدین الموسوی الکفل الحلە ئەمە لە حلە بوو 1980 عالم دین زانایەکی ئاینی بوو اعدم من قبل محکمە امن الثورە السید زید الموسوی الکفل الحلە 1980 عالم دین اعدم من قبل محکمە امن الثورە بەهەمان شێوە. الشیخ فرحان البغدادی کاظمیە بغداد 1980 طالب فی الحوزە العلمیە کە قوتابی بوو لە حەوزەی عیلمی اعدم من قبل محکمە امن الثورە بەهەمان شێوە لەلایەن مەحکەمەی ئەمنی سەورەوە لەسێدارە درا. الشیخ ناظم النجفی النجف الاشرف 1980 عالم دین اعدم فی مدیریە الامن العامە لە بەڕێوبەرێتی ئاسایشی گشتی لە سێدارەیان دا. السید محمد صادق البطاط الکفل الحلە 1980 طالب فی الحوزە العلمیە اعدم فی مدیریە الامن العامە ئەمیش لە ئەمنی عامە لە سێدارە درا. حجە الاسلام الشیخ قاسم هادی ضیف البیاع بەغدا 1980 عالم دین اعدم فی مدیریە الامن العامە. الشیخ صالح هادی الصناوی دەوایە ناسریە ئەمە لە خەڵکی ناسریە بوو 1980 خطیب و واعظ ئەمەش وتار خوێن بوو اعدم فی مدیریە الامن العامە لە بەڕێوبەرێتی ئەمنی عام لە سێدارە درا. الشیخ محمد الیوسفی النجف الاشرف 1980 عالم دین اعدم من قبل محکمە امن الثورە ئەمیش لە لایەن مەحکەمە یا دادگای شۆڕشەوە لە سێدارە درا. آیت اللە الشیخ محمد تقی الجواهری النجف الاشرف 1980 مجتهد و استاذ فی الحوزە العلمیە ئەمیش کابرایەکی زانا بوو، مامۆستا بوو لە حەوزەی عیلمی، کە اعتقل ولا زال مصیر المجهول، واتە مجهول المصیر، کە دەستی بەسەرا گیرا یاخود گرترا و تاکو ئێستاکە هیچ چارەنووسێکی دیار نییە. الشیخ محمد الدماوندی، النجف الاشرف 1980 طالب فی الحوزە العلمیە مش قوتابی بوو اعتقل ولا زال مجهول المصیر بە هەمان شێوە چارەنووسی نادیارە. الشیخ عبدالرزاق احمد الجواهری، کەربەلا ئەمە خەڵکی کەربەلایە 1980 عالم دین قتل من قبل سلطات الامن لەلایەن دەسەڵاتدارێتی ئەمنەوە کوژرا. الشیخ عبدالحسین حبیب الشیخ عبدالحسین حبیب اللە الحقری بەڵێ کەربەلا 1980 عالم دین اعدم فی مدیریە الامن العامە. الشیخ عبدالخالق عمش الهدنی بەغدا 1979 عالم دین زانایەکی ئاینی بوو، اعدم من قبل محکمە امن الثورە لەلایەن مەحکەمەی ثەورەوە لەسێدارە درا. الشیخ صادق الاسدی بەغدا 1979 عالم دین اعدم فی مدیریە الامن العامە. آیت اللە السید مهدی القزوینی کەربەلا 1982 عالم دین اعتقل ولا زال مجهول المصیر ئەمیش تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. حجە الاسلام الشیخ حجە الاسلام الشیخ ایوب البهادیی البهادلی عفوا نیسان 1982 عالم دین اعدم فی مدیریە الامن العامە لە ئەمنی عامە لە سێدارە درا. حجة الإسلام الخطيب السيد عبدالمطلب أبو الريحة النجف الأشرف 1982 خطیب و واعظ ئەمە وتاربێژ و واعیز بوو بە سمی ثالیۆم واتە بە ژەهری ثالیۆم کوژرا واتە هاتن دەرزی سالیۆمیان لێدا دەرزی سالیۆم کە ژەهرێکی زۆر کوشندەیە. حجە الاسلام الشیخ علی عزیز حسین، کاظمیە بەغدا 1981 طالب فی الحوزە العلمیە اعدم فی مدیریە الامن العامە. حجە الاسلام السید هادی القمی، النجف الاشرف 1981 طالب فی الحوزە العلمیە. ئەمە قوتابی بوو لە حەوزەی عیلمی، اعتقل ولا زال مجهول المصیر، تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. حجە الاسلام والمسلمین السید محمد الطباطبائی، ئەمە لە کەربەلا بوو 1981، زانایەکی ئایینی بوو اعتقل وحکم علیه بالمؤبد، واتە گرترا و هەروەها زیندانی هەتاهەتایی بەسەرا سەپێنرا. الشیخ نثار حسێن الکشمیری، النجف الاشرف 1981، طالب فی الحوزە العلمیە اعتقل ولا زال مجهول المصیر، تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. حجە الاسلام الشیخ مهدی البشیری، طوز، کەرکوک، ئەمە خەڵکی طوز بووە، 1981، عالم و دین زانایەکی ئاینی بوو، قتل من قبل سلطات الامن، لەلایەن دەزگاکانی ئەمنەوە کوژرا. حجە الاسلام الشیخ جلیل ابراهیم، طوز، کەرکوک، 1981، عالم و دین، قتل من قبل سلطات الامن، لەلایەن دەزگاکانی ئاسایشەوە کوژرا. الشیخ احمد الانصاری، النجف الاشرف 1981، عالم دین اعتقل ولا زال مجهول المصیر، تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. حجە الاسلام الشیخ عباس البهبهانی، النجف الاشرف 1981، طالب فی الحوزە العلمیە، قوتابی بووە لە حەوزەی عیلمی، اعتقل ولا زال مجهول المصیر. دەستی بەسەرا گیرا یاخود گرترا و تاوەکو ئێستا چارەنووسی دیار نییە. آیت اللە العظمی السید محمد باقر الصدر. النجف الاشرف 1980 مرجع دینی، ئەمە مەرجعێکی دینی پایەبەرز بووە، اعدم فی مدیریە الامن العامە، لە مدیریەی ئەمنی عامە لە سێدارە درا. الشیخ علی اکبر هاشمیان، النجف الاشرف 1980 عالم دین، اعتقل ولا زال مجهول المصیر. گرترا و تاکو ئێستا چارەنووسی نادیارە. الشیخ صالح الرفاعی، النجف الاشرف 1980 عالم دین، اعدم فی مدیریە الامن العامە، لە ئەمنی عامە لە سێدارە درا. الشیخ صادق حسن الیعقوبی، بەغدا 1980 عالم دین، اعدم فی مدیریە الامن العامە، لە مدیریەی ئەمنی عامە لە سێدارە درا. الشیخ سالم البغدادی، کاظمیە، بغداد، 1980، خطیب و واعظ، اعدم فی مدیریە الامن العامە، لە ئەمنی عامە لە سێدارە درا. حجە الاسلام والمسلمین السید حسن الشیرازی، بەیروت، ئەمە لە بەیروت بوو، واتە لە لوبنان بوو، لە ساڵی 1980، عالمێکی دین بوو واتە زانایەکی ئاینی بوو، اعتقل یا اغتیل فی بیروت، لە بەیروتا لەلایەن دەزگاکانی سیخوڕی بەعسەوە کوژرا و شەهید کرا. و بەڵێ. آیت اللە السید محمد طاهر الحیدری، بەغدا، عالم دین، سم بالثالیۆم، ئەمیش زانایەکی ئاینی بوو بەهۆی دەرزی ژەهراوی سالیۆمەوە کوشتیان. حجە الاسلام والمسلمین الشیخ حسن حسین معن، النجف الاشرف، عالم دین، توفی تحت التعذیب، لە ژێر ئەشکەنجە و ئازارا گیانی لەدەستدا. حجە الاسلام السید عبدالباقی الموسوی، النجف الاشرف 1984، طالب فی الحوزە العلمیە، قوتابی بوو، توفی تحت التعذیب عمره 17 سنە، ئەمیش لە ژێر ئەشکەنجە و ئازارا کوژرا کە تەمەنی تەنها 17 ساڵ بوو. آیت اللە السید عبدالصاحب محسن الحکیم، النجف الاشرف 1983، مجتهد و استاذ فی الحوزە العلمیە، ئەمیش زانایەکی ئاینی بوو لە حەوزەی عیلمی، اعدم فی مدیریە الامن العامە، لە بەڕێوەبەرێتی ئەمنی گشتی لە سێدارەیان دا. حجە الاسلام والمسلمین السید کمال الدین یوسف الحکیم، النجف الاشرف، 1983، استاذ فی الحوزە العلمیە، اعدم فی مدیریە الامن العامە. ئەمیش بە هەمان شێوە. حجة الاسلام والمسلمین السید علاء الدین محسن الحکیم، النجف الاشرف، 1983 ئەمیش دیارە برای ئایەتوڵڵا السید عبدالصاحب محسن الحکیمە. ئەم عەلاء الدین محسن الحەکیمە بەڵێ دیارە ئەم دوانە بران و چەندەها برای تیایە 1983 استاذ فی الحوزە العلمیە اعدم فی مدیریە الامن العامە لە ئەمنی عامە لە سێدارە درا حجە الاسلام والمسلمین السید عبدالوهاب یوسف الحکیم النجف الاشرف 1983 لە ساڵی 1983 استاذ فی الحوزە العلمیە مامۆستا بوو لە حەوزەی عیلمی اعدم فی مدیریە الامن العامە. حجە الاسلام والمسلمین السید محمد حسین محسن الحکیم النجف الاشرف 1983 استاذ فی الحوزە العلمیە اعدم فی مدیریە الامن العامە لە ئەمنی عامە لە سێدارەیان دا. حجە الاسلام السید محمد علی الغوروی، شامیە، دیوانیە، ئەمە لە دیوانیە بوو ماڵیان، 1983 عالم دین، دین، اعدم فی مدیریە الامن العامە. حجە الاسلام الشیخ ناظم غلام المندلاوی، مثنی، دیالە، ئەمەیان خەڵکی دیالە بووە. لە ساڵی 1983 طالب فی الحوزە العلمیە قوتابی بوو، اعدم من قبل محکمە امن الثورە. الشیخ عبدالرزاق البغدادی النجف الاشرف 1983 طالب فی الحوزە العلمیە بە هەمان شێوە قوتابی بوو ئەمەش اعتقل ولا زال مجهول المصیر تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. السید کاظم شبر، النجف الاشرف 1983، استاذ فی الحوزە العلمیە ئەمە مامۆستا بوو لە حەوزەی عیلمی، اعتقل ولا زال مجهول المصیر تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. حجە الاسلام الشیخ غالی الاسدی ئەمە خەڵکی ناسریە بوو، 1983 عالم و دین، زانایەکی ئاینی بوو، سم بالثالیوم. ئەمیش لەلایەن دەزگاکانی ئاسایشەوە بە دەرزی ثالیۆم گیانی لەدەستدا. حجە الاسلام الخطیب السید عباس الحلو، کوفە، نەجەف، 1982 خطیب و واعظ، سم بالثالیۆم، مدیریە امن النجف. ئەمە لە ئەمنی نەجەف، بەڕێوەبەرێتی ئەمنی نەجەف بە هۆی دەرزی ژەهراوی یا ژەهری سالیۆمەوە کوژرا. السید عبدالصاحب الحلو، مشخاب، نەجەف، 1982 عالم دین. اعتقل مع ابنه ولا زال مجهولی مجهولی المصیر. ئەم عبدالصاحب الحلوە کە خەڵکی مشخابە لە نەجەف، زانایەکی ئاینی بوو، خۆی و مناڵەکەی گیران و تاوەکو ئێستا چارەنووسیان نادیارە. السید کاظم الحلو، حصوە، بەغداد، 1982، عالم دین توفی تحت التعذیب، ئەمە لە ژێر ئەشکەنجە و ئازاردانا گیانی لەدەستدا. ئایەتوڵڵا سەید محەممەد تەقی الجەلائی القاسم، دیوانیە، 1982، 82، مجتهد فی الحوزە العلمیە، اعدم من قبل محکمە امن الثورە، لەلایەن مەحکەمەی ئەمنی ثەورەوە لە سێدارە درا. حجة الإسلام السيد صابر الشرع النجف الأشرف 1982 طالب في الحوزة العلمية اعتقل ولا زال مجهول المصير ئەمیش قوتابی بوو گرتراوە تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. حجە الاسلام السید جواد الخرسان النجف الاشرف 1982 طالب فی الحوزە العلمیە اعتقل ولا زال مجهول المصیر ئەمیش تاوەکو ئێستا چارەنووسی نادیارە. الشیخ جاسم الکعبی النجف الاشرف 1982 طالب فی الحوزە العلمیە اعتقل ولا زال مجهول المصیر تاوەکو ئێستامیش لەوەتەی کە گیراوە چارەنووسی نادیارە. السید ضیاء الدین الهاشمی، النجف الاشرف، عالم دین، اعدم فی مدیریە الامن العامە. لە بەڕێوەبەرێتی گشتی ئاسایش. لە سێدارەیان دا. حجە الاسلام والمسلمین الشیخ مهدی السماوی، ئەمە خەڵکی سەماوەیە، 1979 عالم دین، اعدم من قبل محکمە امن الثورە. آیت اللە السید قاسم شبر، النعمانی 1979 عالم دین، اعدم من قبل محکمە امن الثورە، ئەمیش لە لایەن مەحکەمەی ئەمنی ثەورەوە لە سێدارەیان دا. الاستاذ سید طاهر ابو رغیف، البصرە 1977 عالم دین، حادث سیر مدبر فی البصرە. ئەمەشیان بە چی لەناودا؟ بە ڕووداوێکی هاتوچۆ کوشتیان. حجة الاسلام والمسلمین السید عزالدین القبانچی، نجف الاشرف 1974 طالب فی الحوزە العلمیە، قوتابی بوو، اعدم من قبل محکمە امن الثورە. حجة الاسلام سید عماد الدین الطباطبائی، النجف الاشرف 1974 طالب فی الحوزە العلمیە، اعدم من قبل محکمە امن الثورە، ئەمیش لە لایەن مەحکەمەی ئەمنی ثەورەوە لە سێدارە درا. حجة الاسلام والمسلمین الشیخ عارف البصری، کەڕادە، بەغداد، ئەمە خەڵکی بەغا بووە، 1974 عالم دین، اعدم من قبل محکمە امن الثورە. حجە الاسلام الخطیب الشیخ عبدالزهراء الثعلبی، کەربەلا، ئەمە خەڵکی کەربەلا بووە، 1972 خطیب و واعظ، وتاربێژ بووە، سم بالثالیۆم، واتە بە ژەهری سالیۆم کوژرا، الشیخ احمد فرج البهادلی، النجف الاشرف 1971 عالم دین، سم بالثالیۆم، بە هەمان شێوە بە ژەهری سالیۆم کوژرا. السید محمد حسن الحائری، النجف الاشرف، خەڵکی نەجەف بووە، لە ساڵی 1970 طالب فی الحوزە العلمیە قوتابی بوو، سم بالثالیۆم، ئەمیش بە هۆی ژەهری سالیۆمەوە کوژرا. سەرچاوە و پەراوێزەکان یەکەم گۆڤاری المجتمع ژمارە 1288 17 ی دووی 1998 گۆڤاری المشاهد السیاسی گۆڤاری الوطن العربی ژمارە 1098 گۆڤاری الثقافە الجدیدە ژمارە 249 محمد حسێن هەیکەل حرب الخلیج اوهام القوە والنصر ڕێگای کوردستان ژمارە 294 ڕاپۆرتی ئاژانسی ڕۆیتەر 19 ی دووی 1998 لە لایەن پۆل تیکەرەوە. جمهوریە الخوف، عێراق و سەدام، سەمیر الخلیل 1991 ئەمە کتێبێکە. نواطیر الغرب 1992 حسن السعید، صفحات من ملف علاقە اللعبە الدولیە مع البعث العراقی 1948 بۆ 68. کاسێتی پێنجەم و کۆتایی لە پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر. دیوی دووەم لە لاپەڕە 144 ەوە تا کۆتایی. صدام حسێن مناضلا ومفکرا وانسانا الدکتۆر امیر اسکندر 1980 گۆڤاری سیاسەی دەولی چەند ژمارەیەک، مجلە النفیر عدد شەش، ئابی 1990. الشرق الاوسط شەش ی ئۆکتۆبەری 2001 من هو صدام التکریتی موقع اسلام اونلاین ئەمە لە ئینتەرنێتەوە، گۆڤاری جەماوەر ژمارە 84 و 85 1991، 1999، تۆڕی جاڵجاڵۆکە. نووسینی ئالان فریدمان و وەرگێڕانی ئەمیری حاجی. عەلی ئەلوەردی لمحات اجتماعیە من تاریخ العراق الحدیث جوزئی پێنجەم قسم الاول صفحە 209 بۆ 260 و معلومات و مشاهدات فی الثورە العراقیە الکبری 1920 ی زاینی السید محمد علی کمال الدین لاپەڕە 272 و هەروا 228 و 384 و تاریخ العراق السیاسی الحدیث السید عبدالرزاق الحسنی بەشی یەکەم لاپەڕە 183 جوزی پێنجەم لاپەڕە 55. عبدالحمید العلوچی دلیل الجمهوریە العراقیە والاعلام للزرکلی وحکومات بغداد والبغدادیون اخبارهم وجالسهم ابراهیم الدروبی گۆرگیز عواد ومعجم المؤلفین الزرکلی الاعلام بەشی پێنجەم لاپەڕە 301 و دلیل العراق الرسمی بۆ ساڵی 1936 و دلیل الجمهوریە العراقیە بۆ ساڵی 1960 عبدالرزاق الهلالی معجم العراق دلیل الجمهوریە العراقیە بۆ ساڵی 1960 لاپەڕە 13 لەیث عبدالحسن ثورة 14 تموز 1958 في العراق موقع مفكرة الإسلام و هەروەها موقع موسوعة النهرین المتحف البریطانی وەثیقەی هەشت مەلەفی 225. کورتەیەک دەربارەی ژیانی نووسەر، واتە دەربارەی سۆران عومەر. ساڵی 1978 لە گوندی دەلوجە واتە قەرەداغ لەدایک بووە. واتە دەلوجەی سەر بە قەرەداغ، لە ساڵی 1988 ەوە، ببورن لە ساڵی 1980 ەوە لە سلێمانی نیشتەجێیە. ئێستاکە کە ساڵی 2005 ە خوێندکاری قۆناغی کۆتایی زانکۆیە. 1995 لە بواری هونەریدا تیپی شانۆی هاملتی دامەزراندووە و خاوەنی چەندین ئیخراجی شانۆییە تاکو ساڵی 1996 بەڕێوبەری تیپی شانۆی هاملێت بووە. کارە شانۆییەکانی لە بواری دەرهێناندا بریتی بوون لە شانۆگەری، گەل، مەجهول، گەیشتن بە ئاوات، لە بواری ڕۆژنامەگەریدا سەرنووسەری ڕۆژنامەی بێداری بووە، هەروەها سەرنووسەری گۆڤاری، مەئواش، بووە، چەندین وتار و نووسینی لە ڕۆژنامە و گۆڤارەکاندا بڵاوبۆتەوە. ئەم کتێب و نووسراو و نامیلکانەشی تا ئێستا بە چاپ گەیشتوون و بڵاوکراونەتەوە. فریشتە پەیمان هۆنراوە 1991. سیستەمی سیاسی ئیسلامی لە قەوارەی دەوڵەتدا 1997. جیهانی ئیسلامی و ژیانی موسڵمان، سەردەمێک لە شارستانیەتی ئیسلامی 1998. دەرەنجامەکانی پێشکەوتنی ڕۆژاوا 1998. ئاکاری گفتوگۆ لە قورئان و سوننەت و گەوهەری ڕابردووی ئیسلامی، کۆمۆنستەکانی دوای هەرەسی شیوعیەت تۆماری شکستێکی دی بۆ مێژوو دەکەن، کێ کۆمۆنستەکانی کوردستان ناناسێ 1999، کێ تیرۆرستە ئیسلامیەکان یا کۆمۆنستەکان، دیالۆگی ئیسلام و عەلمانیەت، دژایەتی کردنی ئیسلامیکان ئیسلامیەکان لە بەرژەوەندی کێ دایە؟ بەهێزی و لاوازیەکانی ڕابوونی ئیسلامی 1999، بنچینەکانی ڕابوونی ئیسلامی 1998، بیرخستنەوەیەک لە نزیکبوونەوەی هاتنی مەهدی، کێشەی ئافرەتانی چەپ و ناسیۆنال لە نێوان حەقیقەت و جەهل و دژایەتیدا، کارەساتی شیشان، ئوسامە بن لادن لە نێوان شەرعیەتی تالەبان و پەلاماری ئەمریکا، نووسەران و ڕۆشنبیرانی کۆیلەی شەراب لە مەعبەدی مەیخانەدا، ژیانی سەدام بەرگی یەکەم 2003 و بەرگی دووەمی 2004. لە کۆتاییدا نووسیویەتی چاوەڕوانی بەرگی سێیەمی ژیانی سەدام بن بە ناونیشانی داوای لێبوردن لە سەدام ئەکەم. بەم شێوەیە کۆتایی هات بە خوێندنەوەی پەرتووکی ژیانی سەدام لە نووسینی سۆران عومەر بەرگی دووەم و هەروەها یەکەم 2005 لە خوێندنەوەی جیهاد و ئامادەکردنی ئاوات.